لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمان لە کاتژمێر 10ی بەیانی ڕۆژی یەکشەممە ڕێککەوتی 12/6/2022 بەم شێوەی خوارەوە بوو. یەکەم، دەستپێکردنی دانیشتن لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. دووەم، خوێندنەوەی بەرنامەی کار، پوختەی دانیشتن و ناوی ئەندامانی ئامادەنەبوو بە مۆڵەت و بێمۆڵەت لەلایەن بەڕێز سکرتێری پەرلەمان. سێیەم، دەستپێکردنی برگەکانی بەرنامەی کار لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. چوارەم، خستنەڕووی گفتوگۆکردنی راپۆرتی لیژنەی وزە و سامانە سروشتیەکان و پیشەسازی و بازرگانی سەبارەت بە گرانی بازار، بەرزبوونەوەی نرخی پێداویستی ڕۆژانەی هاوڵاتیان. بە کۆی دەنگ ئەندامانی پەرلەمان ڕەزامەندی درا راپۆرتی لیژنەی وزە و سامانە سروشتیەکان و پیشەسازی و بازرگانی، لیژنەی کاروباری تەندروستی، ژینگە و ماف بەکاربەر دوای دەوڵەمەندکردنیان بە ڕاو بۆچوونی ئەندامانی پەرلەمان وەک ڕاسپاردەی پەرلەمان ڕاڕەستەی لایەنی پەیوەندیدار بکرێت. پێنجەم، دواخستنی خوێندنەوەی دووەمی پێشنیاز یاسای بەرکارکردن و هەموارکردنی یاسای فیدرالی واژەی ئەلکترۆنی و مامەڵەی ئەلکترۆنیەکان ژمارە 78 ساڵی 2012. شەشەم، کۆتایی هاتنی دانیشتنی پەرلەمان لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. لیستەی بە بەڕێز سەرۆکی پەرلەمان، لیستی بە مۆڵەت و بێمۆڵەت ئەندامان لە دانیشتنی ژمارە 5 ئاسایی 12/6/2022. بەیانیەکەی هەموویان مۆڵەتیان پێدراوە، تەنها دکتۆر کازم فاروق بە بریاری ژمارە 2 2021 ئامادە نەبوو. ئەرشەد حوسێن محەممەد، باڵان بۆ محەممەد عەلی، ڕاهی ڕەهبەر ئیبراهیم، سەلمە فاتح تۆفیق، شنۆ عەشقی عەبدوڵڵا، سەباح مەحمود محەممەد، عەبدولستار مەجید قادر، ڤایک کەمال سۆهۆمۆ، هەڵکەوت ئەنوەر خەلیفە، باپیر کامەلە سلێمان. ئێوارەکەی لە 12/6/2022 ئاشنا عەبدوڵڵا قادر بێمۆڵەت، باپیر کامەلە سلێمان بە مۆڵەت، زیکری ئەحمەد ئیسماعیل بێمۆڵەت، باڵان بۆ محەممەد عەلی بە مۆڵەت، ڕاهی ڕەهبەر ئیبراهیم بە مۆڵەت، سەلما فاتح تۆفیق بە مۆڵەت، سەوسەن محەممەد میرخان مۆڵەت، شنۆ عەشقی عەبدوڵڵا بە مۆڵەت، سەباح مەحمود محەممەد بە مۆڵەت، عەبدولستار مەجید قادر بە مۆڵەت، ڤایک کەمال سۆغۆمن بە مۆڵەت، کازم فاروق نامیق بە بریاری ژمارە 2 2021 ئامادە نەبوو، هەڵکەوت ئەنوەر خەلیفە بە مۆڵەت. بەڕێز سەرۆکی پەرلەمان، ناوی ئەو ئەندامانەی کە بە مۆڵەت یان بەبێ مۆڵەت لە کۆبنەوەی لێژنە هەمیشەیەکان ئامادە نەبوون. لجنەی کاروباری پێشمەرگە 13/6/2022 سەروان محەممەد عەلی حاجی مۆڵەت. لجنەی کاروباری تەندروستی و ژینگە و ماف بەکاربەر 13/6/2022 دکتۆر سەباح مەحمود محەممەد مۆڵەت، زانە خالد سمایل مۆڵەت، گەلاوێژ عوبەید سیان مۆڵەت. لێژنەی دارایی و کاروباری ئابووری 13/6/2022 محەممەد سەعدەدین ئەنوەر مۆڵەت، سەرکۆ ئازاد حوسێن مۆڵەت. لیژنەی ئاوەدانکردنەوە و بەرهێنان 14/6/2022 شوان کەریم محەممەد، مژدە مەحمود محەممەد، هەورەمان حەمە شەریف مۆڵەتیان پێدراوە. لیژنەی پەیوەندییەکان و ڕەوەندی کوردستانی 14/6/2022 محەممەد سەعدەدین ئەنوەر ئامادە نەبوو. لیژنەی دەستپاکی 14/6/2022 دکتۆر سەباح مەحمود محەممەد، مژدە مەحمود محەممەد مۆڵەت. لیژنەی ڕۆشنبیری کۆمەڵگای مەدەنی و وەرزش لاوان 14/6/2022 سەلمە فاتح تۆفیق مۆڵەت. لیژنەی وزە و سامانە سروشتیەکان و پیشەسازی و بازرگان 14/6/2022 شێرکۆ جەودەت مستەفا مۆڵەت، جەنان جەبار بۆیە مۆڵەت. لیژنەی کشتوکاڵ و ئاودێری 14/6/2022 سیپان سالم حەسەن مۆڵەت، جنان جەبار بۆیە مۆڵەت. زۆر سوپاس. دەست بە جێبەجێکردنی بەرنامەی کارەکەین. بڕگەیەکەیە بەڕێزان، ئێستا وەرتانەگرم ناوەکانە نووسین بەڕێزان. بەڕێزان بەپێی حوکمەکانی بڕگەیەک لە مادەی 48 داواکەین خاڵی یەکەمی بەرنامەی کار پاشپێش بکرێت لەگەڵ خاڵی سێم، واتە خاڵی یەکەم بکرێتە خاڵی سێیەم. چەند کەس لەگەڵ ئەم خاڵەیە با دەست بەرزکاتەوە بێزەحمەت. بە دەنگی 58 ئەندامی بەڕێزی پەرلەمان خاڵی یەکەمی بەرنامەی کارە بێتە خاڵی سێیەم، خاڵی دووەمیشە بێتە خاڵی یەکەم، واتە بۆ گفتوگۆکردن لەسەر پرۆژە یاسای وەزارەتی شارەوانی و گەشت و گوزار. داوا لە دەستەی سەرۆکایەتی لیژنەی یاسای و لیژنەی شارەوانیەکەن بفەرموون بێنە ئێرە و ناوەکانیش تۆمار کە هەندێک لەوانەی کە خاڵی پەیڕەویان هەیە. نا جارێ با ئەوەی لیژنەی وەزارەتی شارەوانیە، شارەوانی گەشت و گوزار. ئەوە بێتە بڕگەی یەکەم، ئەوەی ترە بێتە بڕگەی دووەم، ئەوەی پەروەردە. یەکەمە بێتە سێیەم، سێیەمە بێتە دووەم، دووەمە بێتە یەکەم. بەڕێزان خۆ وازحیانی. سلام کاک عەباس، بەخێر بێن سەرچاو. ئەدی لوقمان؟ سەلام باش کاک سەرچاو. باش کاک رزا بەخێر بێی. دانیش کاک دانیش. بێ. گوڵیزار گوڵیزار. بەڵێ بەڕێزان. ئەم بەڕێزانە دەستیان بەرز کردوێتەوە بۆ ئەوەی نقطە نیزام بڵێن. نقطە نیزامیش بە پێی مادەی 56 تەنها بۆ بیرهێنانەوە بەڕێزانی خوێنینەوە. ئەندام دەتوانێت پشت بەستن بە یەکێک لە مادە و بڕگەکانی دەستور و یاسا بەرکارەکان و یان یەکێک لە مادە و بڕگەکانی ئەم پەیڕەوە لە هەر کاتێکی دانیشتنی پەرلەمان بێت لە ڕێی خاڵی پەیڕەویە داوای وەرگرتنی مۆڵە لە سەرۆک بۆ ماوەیەک کە لە یەک خولەک زیاتر نەبێت بەبێ ڕەچاوکردنی تۆمارکردن و ڕیزبەندی ئاخاوتن. دووەم، تەنیا ئەم بارانە بە خاڵی پەیڕەوی دانرێت پێشێلکردنی یەکێک لە مادە و بڕگەکانی دەستور یاسا بەرکارەکان یان یەکێک لە مادە و بڕگەکانی ئەم پەیڕەوە. دووەم، ئەگەر گفتوگۆکان لە بابەتی دانیشتنەکە دەرچوون. سێیەم، داواکردن بۆ دواخستنی گفتوگۆ لەسەر بابەتێک و بڕیاردان لەسەر گفتوگۆن لە بابەتێکی تر یان ئەلگۆر لە بەرنامەی کار. سێیەم، ئەگەر ئەندام بە خاڵی پەیڕەوی داوای ئاخاوتنی کرد، بەڵام ئاخاوتنەکەی خاڵی پەیڕەوی نەبوو، سەرۆک دەتوانێت ئاخاوتنی پێ ببڕێ و لە کاتی دووبارە بوونەوەی لەو دانیشتنە هەلێکی تری بۆ ئاخاوتن بە خاڵی پەیڕەوی پێ نادرێت. کاک تۆر شێرکۆ. ناوەکانم لایە. بەناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ئێمە وەک فراکسیۆنی یەکگرتوو 19 یاسامان پێشکەش کردووە بە سەرۆکایەتی پەڕلەمان لە بوارە گرنگەکانە و جاری پێشوو داوامان کرد و وەڵامیشمان دەست کەوت، بەڵام وەڵامەکان یەکەم زۆرێکی حکوومەت ڕەفزی کردووە. پرسیارەکەمان ئەوەیە ئایا حکوومەت بەبێ پێڕەوی ناوخۆ ئەگەر ڕەهەندی دارایی هەبێ یان ئەبێ تەفسیری ئەوە بکات بۆچی ڕەفزی کردووە؟ ئایا بۆی هەیە حکومەت بە ڕەهایی هەموو یاسایەکی پەرلەمان ڕەفز کا کە ئەنێردرێ بۆی؟ ئەمە یەک. دوو، بەڕێز وەزیری پەرلەمان و حکومەت تەنها ئەو بەڕێزیان ڕەفزی یاساکانی ئێمەی کردووە بە نوێنەرایەتی حکومەت، نە وەزیری مەعنی نە وەزارەتی مەعنی ئاگای لەو یاسایانە نییە کە ئێمە ناردوومانە بۆی بۆیان. پرسیار ئەوەیە ئایا ئەمە مخالەفەیەکی پەیڕەوی وازح نییە کە دەسەڵاتی وەزیری پەرلەمان و حکوومەت بەو ڕەهاییە ڕەفزی یاسای 10 پەرلەمانتار زیاتر بکا کە پێشکەشی کردووە بۆ پەرلەمانی کوردستان؟ زۆر سپاس. سپاس کاک مام. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پاڵپشت بە مادەی 79 بڕگەی دووەم خاڵی یەکەم قسە ئەکەم. هەبوونی بابەتێکی گشتی یان بۆشایەکی یاسایی باس لە زەڕوورەتی دەرکردنی یاسایەکەکە. بەپێی ئەم پرۆژە یاسایی کە خراوەتە بڕگەی یەکەم مادەی دوو و لە بڕگەکانی یەکەم و دووەم و سێم کۆی ئەو ئامانجانی کە باس کراوە هەمان ئەو ئامانجانن کە وەزارەتەکانی خوێندنی باڵا و پەروەردە هەیانە، بۆیە بە بڕوای من هیچ داعی نییە بۆ دەرکردنی یاسایەکی لەم جۆرە و زەڕورەتێکی یاسایی نییە. کە هاتە سەرەوە کارێک ڕێی خۆت لەو کاتە بڵێ. گوڵستان سەعید، گوڵستان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، هەمان ڕای کاک مەمم هەبوو، ڕاستیەکەی ئەم پڕۆژە یاسایە یەعنی زۆر ناڕوونی تیایە. بەس بەڕێزان با بچینە سەر ئەو بڕگەیە ئینجا. ئەخە ئەمڕۆ لە بەرنامەی کارا هاتووە بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڕێزان ئەکرێ لەو کاتە ڕای خۆتان بڵێن پاڵپشتی هەبێ توان بیگۆڕن. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، ڕاستیەکەی منیش تێبینیم هەیە لەسەر هەمان بڕگە، بڕگەی سێیەمی بەرنامەی کار، ئەگەر مۆڵەتم بەن سوپاستانەکەم. ڕاستە ئەو بڕگەی سێهەمە، بەڵام لە ئێستایا گرنگە قسەی لەسەر بکەین. سەرنجی بەڕێزتان وەکو دەستەی سەرۆکایەتی و هەموو ئەندامانی بەڕێزی پەرلەمانی ڕایکێشم بۆ چەند بابەتێکی گرنگ، چەند تێبینیەکی گرنگ کە لەسەر ئەم پڕۆژە یاسایە هەیە. سەرەتا ئەم پڕۆژەیە پێچەوانەی کارنامەی کابینەی نۆی حکومەتی هەرێمی کوردستانە، بەو پێیەی کە کابینەی نۆ کار ئەکات لەسەر تەشچێککردن و کەمکردنەوەی دامەزراوەکان، بەڵام ئەمە زیادکردنی دامەزراوەیەکە. دووهەم، مەسەلەی ئەوەی کە کاتێک ئێمە پڕۆژەیەک تەقدیم ئەکەین یا باس لە فەرمانبەرانی گرێبەست و بەرزکردنەوەی پلەی فەرمانبەران و مامۆستایانی وانەبێژ و کۆمەڵێک بابەت ئەکرێ، حکومەتی هەرێمی کوردستان ئەڵێ ئەم بابەتانە بارگرانی داراییم لەسەر دروست ئەکا، ناتوانین، بەڵام لە ئێستایا ئەم پڕۆژەیە پێشکەش کراوە، پڕۆژەی تایبەت، بودجەی تایبەتی لە ناو حکومەتی هەرێمی کوردستانا بۆ تەرخان کراوە کە لە کاتێک. سوپاس ڕۆژان خان، دەقەکەت تەواو، دەقەکەت تەواو ڕۆژان خان فەرموو. دەقەکەت تەواو ئاشنا خان، ڕۆژان خان فەرموو. ڕۆژان خان فەرموو، دەقەکەت تەواو، هەمووتان یەک دەقەتان هەیە. بەڕێز سەرۆکی پەرلەمان، من بەپێی مادەی 66 بڕگەی حەوت. ڕۆژان خان فەرموو. سوپاس ئاشنا خان. بەڕێز. دەستت خۆش بێت. توانی گفتوگۆکان لە ناو لیژنە بکەین لە کاتێک هاتین سەرەوە بڕگەی هەر ڕەئیەکتان هەیە بیخەنە ڕوو. ڕۆژان خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەپێی ماددەی 66 بڕگەی حەوت لە پەیڕەوی ناوخۆ قسە ئەکەم سەبارەت بەو یاداشتانەی پێشکەش بە سەرۆکایەتی پەرلەمان ئەکرێت. بڕگەی حەوت ئەو ئەندامانەی کە واژۆیان کردو دەستپێکی ئاخاوتنیان پێدرێ بەپێی بڕگەی حەوت و لە ماددەی 67 دا هاتووە یعنی فەرزی نەکردووە ئەڵێ ئەکرێت ئاڕاستەی دەستەی سەرۆکایەتی بابەتی یاداشتەکە ئاڕاستەی لیژنەی تایبەتمەند بکا بە جەوازی هاتووە واجب نییە لەسەر دەستەی سەرۆکایەتی هەموو یاداشتێک ئاڕاستەی لیژنەی تایبەتمەند بکا بۆ ئەوەی ڕاپۆرت بنووسێ لە کاتێکا هەندێ هەموو یاداشتەکان ئاڕاستەی لیژنە تایبەتمەندەکان کراون هەندێ لەو یاداشتانە پێویستیان بە ڕاپۆرت نییە ئێمە ژمارەیەک لە ئەندامانی پەرلەمان واژۆی یاداشتێکمان کرد لە پانزەی سێی 2022 سەبارەت بەو ڕاسپاردانەی لە شانزەی سێی 2021 و چواردەی چواری 2021 ئاڕاستەی حکومەتی هەرێمی کوردستان کرابوو، ئەمە پێویستی بە ڕاپۆرتی لیژنە نییە، چونکە ئەمە لە خۆی لە ئەساسا ڕاسپاردەیە و یاداشتەکە پێویستی بە ڕاپۆرت نییە. هۆکار چییە هەموو یاداشتێک ئاڕاستەی لیژنە تایبەتمەندەکان ئەکرێ و ئەولەویەت نادرێ بە پەرلەمان؟ دەست خۆش دەقەکە تەواو. بەڕێزان پێشتر لە دانیشتنی پێشتر بەڕێز سەرۆکی پەرلەمان ڕوونکردنەوەی پێویستی لەسەر ئەم بابەتەیە. ئێمە ئەو یاداشتانە لە مادەی 66 زۆر بە ڕوونی هاتوون کە ڕێژەی یاسایی ئەتوانن داوای پێشکەشکردنی داوایەک پێشکەش ئاراستەی سەرۆکایەتی بکەن بۆی بابەتێکی گشتی گفتوگۆی لەسەر بکرێ بە ئامادەبوونی لایەنی پەیوەندار لە حکوومەت. بابەتی گشتی ئەبێ ئەم بەڕێزانەی کە داوا ئەکەن ئەم یاداشتە ئەنجام بدرێ بۆ خۆیان ڕاپۆرتێکی بەدواداچوونیان هەبێ هەندێک فاکت و داتایان هەبێ لیژنەش کە ڕائەسپێرین بەپێی مادەی 69 بۆی ڕاسپاردەکان ئامادەکەن. ئەگەر ئەو ئەندامە بەڕێزانە خۆیان بەدواداچوونیان نەکردبێ، بابەتەکان فاکت و داتایان لەبەردەست نەبێ، لیژنەی تایبەتمەند لە زۆربەی لیژنەکان داوامان لە ئێمە کرا کە بەبێ بەتاو ڕاپۆرتی ئەندامان ئێمە ناتوانین ڕاپۆرت ئێ ئەگەر ڕاپۆرتی ڕاپۆرتەکە هەبوو ئەو کات لیژنەی تایبەت باس ئەتوانێ ئێمە جەخت لەو ڕاپۆرتە ئەکەینەوە ئەو ئەکەینەوە بە ئەساسەکەی. ڕووپاک خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من تایبەت بەو سوودمەندانەی کە سوودمەندی قەرزی بچووک و هەروەها قەرزی هاوسەرگیرین کە ئێستا حکومەت پێیان دەڵێ دەبێ ئەوەی کە لەسەریان ماوە بیدەنەوە و بەشێکی زۆریان ئێستا مووچەی کەفیلەکانیان ڕاگیراوە، بەمەش کێشەکی زۆر زۆر دروست بووە، هەم کێشەی کۆمەڵایەتی لەسەریان و بارگرانییەکی دارایی زۆریشیان لەسەرە، چونکە ئەو خەڵکانە ئەوەی سوودمەندە زۆری زۆری پێویستی بۆ پارەیە بۆ یاخود باری دارایی خراپە، حکومەت لە کاتێکدا کە مووچە پاشەکەوتکراوەکان و لێبڕین ناگێڕێتەوە چۆن دەتوانێ سوودمەندان مولزەم بکا کە ئەو بەشەی قەرزیان لەسەرە بیگێڕنەوە؟ سوپاس کاک ڕزگار. خاڵی پەیڕەویش نەبوو. بەڕێز پەڕلەمانی بەڕێز سەرۆکی پەڕلەمانی کوردستان وەڵا من سەبارەت بە ئەو یاسایەی قسە ئەکەم کە دەرچوێنرا بۆ بە خاوەنکردنی زەویە زیادەڕەویەکان. ئەو بەدواداچوونەی کە کردوومە بەڕێز سەرۆکی پەڕلەمان لە ئیدارەی گەرمیان تەنها یەک خانوویشی نەچۆتە بواری جێبەجێکردنەوە بۆ بە خاوەنکردنی زەویە زیادەڕەویەکان و چۆنە کرێ یانی پەڕلەمانی کوردستان یاسایەک دەرکا بەڵام لایەنی تەنفیزی کە حکوومەتە جێبەجێی نەکا و تەنها لە گەرمیانیشا نییە لە پارێزگای سلێمانی جێبەجێ نەکراوە بۆیە داواکەم پەڕلەمانی کوردستان. ئەکرێ یاداشتێک بنووسی کاک سپاس سەرچاو سپاس کاک یاسین. ئێستا ئێستا. بە ناوی خوای گەورە و میهرەبان. بە وەختێ ئێمە ناتوانین. بەڕێز سەرۆکی پەڕلەمان پشتگیری. لە ئاشنا خان دەکەم، بەڵام ئەوەی ئەمن باس دەکەم بەدەر لەو شتانەیە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لەو ڕۆژانە لە شاری سلێمانی لە ناو دادگای سلێمانی سوکایەتیەکی گەورە بە ئافرەت کرا. یانی بەڕاستی هەق وایە پەڕلەمانی کوردستان هەڵوێستەکی هەبێ. جەنابت و بەڕێز دکتۆر ڕێواس تەقوێ لوجنەیەکی تەشکیل کەن لەسەر ئەو پێشێلکارەی بەنامبەر بە ئافرەتان دەکڕێ. ڕۆژانە سەدان ئافرەت دەکوژرێ لەم وڵاتەیدا کەس کەس لێ کاک ناپێچێتەوە. یاسین سوپاس. کاک یاسین ئەگەر ئیجازە هەبێ بەڕێزان ئێمە لیژنەی تایبەتمەند لیژنەی کاروباری کۆمەڵایەتی بەدواداچوونیان کردووە ئەندامانی بەڕێزی پەرلەمان بەدواداچوون لیژنەی تایبەتمەندیش ڕاسپێرین بەدواداچوون بۆ هەموو ئەو کەیسانە بکەن زۆر سوپاس کاک یاسین. کاک ڕێبوار دکتۆر ڕێبوار دەست خۆش کاک یاسین. بە ناوی خوای گەورە میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان من بە گوێرەی مادە 54 قسە ئەکەم قسەی منیش لەسەر ڕاپۆرتی چاکسازییە کە حکومەتی هەرێمی کوردستان ناردوویەتی، ئەوە دیارە بە دەستخۆشییەکی زۆرەوە حکومەتی هەرێمی کوردستان دوا ڕاپۆرتی خۆی ناردووە، ڕاپۆرتی چاکسازی بۆ بۆ پەرلەمانی کوردستان ڕەنگە 10 ڕۆژ یا هەفتەیەک بخایەنێ، بەڵام بەداخەوە تاکو ئێستا لە سندوقی پەرلەمانتاران دانرا بۆی موتەڵع بین، لەبەرئەوەی خاڵی گرنگی تێیە، ئێمە وەکو پەرلەمانتار موهتەمین بزانین لە نێوەڕۆکی ڕاپۆرتەکە چی هاتووە لە بواری چاکسازی یاسای چاکسازیدا، بە تایبەتی ئەوەی کە زانراوە هەندێک خاڵی گرنگی تێدایە. زۆر سپاس. سپاس کاک ڕڤینگ. فەرموو کاک ڕڤین. بناوێ خودێ بەرز سەرۆکێ پەرلەمانێ ئەژی li gorey madeya 66 birga pêncê axiftina xwe dikim. Du xalê gelekî girîng hene beramberî pêşmergên şoreşê. Êk ji wan ev ye ew pêşmergê di nava şoreşê de bûn bi salan salê şêst û heta ku 91ê jî wextê xanenişîn bin xanenişîniya pêşmergatiyê ya wan sala ji ber tête birînê bi rastî diviya ba pêdaçûnek di vê de bête kirin ji ber ku li gorey madda 38 لازمە ساڵێک دو ساڵە بۆ بێتە حسابکردن بەلێ ئەڤە نایێتە حسابکردن بەلێ لێبڕینا خانەنشینیێ لێ تێتە بڕین دیسان ئەو پێشمەرگن بە پلێن باڵا یان ڕێڤەبەرێن گشتی هاتینە خانەنشین کردن حتا کو ڤێگا ڤێ ژبەر پڕۆژەی چاکسازیێ 40 سەدێش موچێوان تێتە بڕین هەمیش ئەو پێشمەرگێن دان عەمرن ئێدی ڤیا با لەزل ڤی بابەتی بێتە کردن دەرمان هاتن و چۆن و هەمی تشتێک بۆ وان لازمە داخوازی سەرۆکەتیا پەرلەمانی دکەین لەزەکل ڤی بابەتی بێتە کردن گەلێک سپاس. جەنابت سەرۆکی لیژنەی پێشمەرگەی کورد بەدواداچوونی ورد لەسەر ئەم بابەتە بکەن یاداشتێک پێشکەش کەن شتێک ئەکرێ ئێمە ئامادەین. گوڵیزار خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان، ئەڤە بۆ چەند جاران ژلایێ گرۆپێ نەیاسایی و جیران ڤە هەولێرا پایتەخت دبیتە ئارمانج و هەر جارێکێ هێجەتێکێ پەنا بۆ ڤان هێرشان دهێتە برن. دەمێکێ دا کو تەڤایا هێرشان دا هەر هاوڵاتی دبینە ئارمانج. ئەڤجا ئەم داخوازن یاداشتەکا نەڕازیبوون ژ پەرلەمانێ بۆ نەتەوە یەکگرتی و پەرلەمانێن وڵاتێ جیران بهێنە هنارتن وەکو ناڕازیبوون بهێنە ئاگاهدارکرن. بەڵێ. سپاس. کاک شێخ زاهر. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان، بە پێی یاسای چاکسازی لە مووچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکان و خانەنشینی لە هەرێمی کوردستان ژمارە دووی ساڵی 2020 ماددەی حەفت بڕگەی شەشەم ئەوانەی کە خزمەتی خانەنشینیان نەگەیشتۆتە 15 ساڵ و تاکو سێ ساڵ خزمەتیان دەخرێتە سەر خانەنشینیان بۆ ئەوەی بگەنە تەمەنی خانەنشینی و ئیجباری بە مەرجێک بڕی خانەنشینی ئەو ماوەیە بدەن. بەڵام ئەوەی تێبین دەکرێت نزیکەی ئەوە نزیک دەبینەوە لە دوو ساڵ تا ئێستا ئەم بڕگەیە جێبەجێ نەکراوە و کە ئەمەش هیچ تەعقیداتێکی وای تێدا نییە تا حکومەت نەتوانێت جێبەجێ بکات و بۆیە داوا دەکەم هەرچی زووە ئەوە ئەم بابەتە ئەم بڕگەی مادەیە جێبەجێ بکرێت و بۆ ئەوەی خەڵکانێکی زۆر چاوەڕوانن کە مافەکانی خۆیان وەربگرن کە بەپێی یاسا پێیان دراوە. زۆر کاک سپاس. کاک پێشەوا دەست خۆش. کاک شێخ زاهر مایکەکەت کاک ئەزیەت نەبی. بەڕێز سەرۆکی پەرلەمان بەپێی مادەی 56 بڕگەی یەکەم قسە ئەکەم. ئەو بابەتەی کە کاک یاسین ئاماژەی پێکرد پاڵپشتیەکەم ئەبێت هاوڵاتیانی هەرێمی کوردستان هەست بە پاراستنی کەرامەتیان بکەن لە ناو خاکی کوردستان لە هەموو پارێزگاکان لە هەولێر بێ لە سلێمانی بێ لە دهۆک بێت خەڵک گلەییان هەیە لەوەی کە تەعامولێکی خراپ هەیە لە هەندێک شوێن بە شێوەیەکی عام نا بەڵام حاڵەت هەیە کە ئەم حاڵەتانە ئازاربەخشن و نابێت دووبارە ببنەوە و بە هیچ شێوەیەک نابێت دەستدرێژی بکرێتە سەر هاوڵاتیانی هەرێمی کوردستان، پەڕلەمانی کوردستان، ئێمە چاوەڕێ بووین کە لەم بارەیەوە هەڵوێستی هەبێ، گەر ئەڵێن لیژنە پێکهاتووە، لیژنە بۆ کاری دیکە لە سلێمانی بوون نەک بۆ ئەو بابەتە. سوپاس. کاک سەروان. بە ناوی خودای گەورە و میهرەبان. تەبعەن من لەگەڵ ئەوەم بۆ ئەمڕۆ گرنگتر لە پڕۆژەی گەشت و گوزار و ئەوانە بوو کە گرانی بەنزین و خراپی بار و گوزەرانی خەڵکە. و بەنسبەت وانەبێژانی مامۆستایانی وانەبێژ دەمێکە چاوەڕێی ئەوەن کە ئێمە خەمێکی جدی لەوان بخۆین کەچی بێ بێدەنگین لێیان. سەبارەت بە لێخۆشبوونی تایبەتیش چەندەمین جارە لەگەڵ کاک جەلال پەرێشان داوای ئەوە دەکەین کە تەشکیلی لێژنەیەک بکرێت بۆ بەندکراوەکان کەچی تاکو ئێستا کەس ئەو لێژنەیە نە ڕاسپێردراوە نە تەشکیل کراوە. سەبارەت بە پێشمەرگە دیسان دێمەوە 21 بە حەفت، حەفت جار داوام بەرز کردۆتەوە 20 جاریش لێرە لەسەر مایک وتومە تا ئێستا هیچی بۆ هیچ بۆ ئەوان نەکراوە. سەبارەت بە پلەبەرزکردنەوەی پێشمەرگە و خانەنشینکردنی ئاسایش و پۆلیسیش تاکو ئێستا لێژنە تەشکیل نەکراوە و بەدواداچوون نەکراوە. کاک عومەر. کاک عومەر فەرموو کاک. بەناوی خوای بەخشندەی میرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان من بەپێی بڕگەی دووەم لە مادەی هەشتای پەیڕەوی ناوخۆ قسە ئەکەم. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەنجومەنی وەزیران بڕیارێکی دەرکردووە مافێکی یاسایی موچەخۆرانی پێشێل کردووە فەرمانبەرانی پێشێل کردووە ئەویش پلە بەرزکردنەوەیە ئێمە ژمارەی یاسایی ئەندامانی پەرلەمان لە مانگی نۆ مانگی نۆی ساڵی 2021 پێشنیازە بڕیارێکمان پێشکەش کرد. بەپێی پێشنیازە بڕیارەکە یەکێک لە مادەکانی کۆتاییهێنانە بەو بڕیارەی ئەنجوومەنی وەزیران و دەستپێکردنەوەی پلەبەرزکردنەوەیە. لیژنەی یاسایی لە ڕێگەی بەڕێزتانەوە پێشنیازە بڕیارەکەی ڕەتکردینەوە وتی کەلێنی یاسایی نییە. ئێمە بەپێی بڕگەی دووەم لە مادەی هەشتای پەیڕەوی ناوخۆ دیسان پێشکەشمان کردەوە لە مانگی دوانزە تکایە ئەوە شەش دانە مانگە ئەو ئەو پێشنیازە بڕیارە لە بەردەست ئێوەی بەڕێزدایە بیێننە هۆڵی پەرلەمان بەپێی ئەو ئەو بڕگە پەیڕەویە با لێرە بڕیار بدەین ئەو بڕیارەی ئەنجومەنی وەزیران هەڵوەشێنینەوە کە موچ فەرمانبەران هەموو مانگێک لە نێوان 60 تا 400 هەزار دینار زەرەر ئەکەن لە موچەکانیان ئەم مافێکی یاساییە لە زاخۆ تاوەکو خانەقین فەرمانبەر باجی ئەم دەست خۆش مامۆستا عومەر. کاک ڕۆمیۆ. دەست خوش مامۆستا عومەر سپاس. زۆر سپاس بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بەو یەک دوو ئەندامی بەڕێز باسی باسی ئەو مامەڵە ناشارستانی و مامەڵە ناشرینەی کە کردویانە دەربارەی سەبارە دەرحەق بە ئەو خێزانێک لە سلێمانیە ئێمە و دوێنێ لە سەردانەکانی لیژنەی کاروباری کۆمەڵایەتی و داکۆکی لە مافی مرۆڤی پەرلەمانی بۆ پارێزگای سلێمانی بێجگە لە چاکسازییەکان و بێجگە لە سەردانی ئاسایش و شوێنەکانی تر سەردانی ئەو ئەو خانەوادە بەڕێزە یەکێک لە خاڵە ئەساسییەکانی سەردانەکانی ئێمە بوو و توانیمان بۆ ماوەیەکی درێژ لەگەڵ ئەم کەسوکاری ئەم بەڕێزە دانیشن و ئێمە لە ڕاپۆرتی خۆشماندا هەڵوێستمان دەبێ و هەڵوێستی خۆشمان دیاری دەکەین وەکو لیژنەیەکی پەرلەمانی. زۆر سوپاس کاک زیاد. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەداخەوە لە چەند ڕۆژی پێشوو ئەوە بەڕێزانە باسیان کرد لە دادگای سلێمانی هەڵسوکەوتێکی ناشرین و نەشیاو ڕوویدا کە ئێمە لە فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستان ئیدانەی ئەو هەڵسوکەوتە ئەکەین و ئومێدیش ئەکەین جارێکیکە لە هەرێمی کوردستان ئەمە دووبارە نەبێتەوە و هەروەها دەستخۆشیش لە جێگری سەرۆکی حکوومەت و دامودەزگا ئەمنییەکانی شاری سلێمانی ئەکەین کە یەکسەر هەستان بە ئیجرائات کردن و ئومێدەکەین بە شێوەیەک ئیجرائات بکرێت کە وا بکرێ وێنەی ئەمانە لە هیچ شوێنێکیکە جارێکیکە ئەم هەڵسوکەوتە دووبارە نەبێتەوە. زۆر سوپاس. کاک کاوە. بەناوی خوای گەورەو میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان بەپێی ماددەی 58 لە 18 یەکەوە من یاداشتم ئاراستەی سەرۆکایەتی پەڕلەمان کردووە پرسیارم ئاراستەی وەزارەتی سامانە سروشتەکان کردووە سەبارەت بە داهاتی نەوت و ئەو بڕە نەوتەی کە ڕۆژانە دەنێردرێتە دەرەوە بەداخەوە بەپێی مادەی 60 دەبوایە لە ماوەی حەوت ڕۆژ ئەگەر نا زۆر زۆری دەبایە لە ماوەی 21 ڕۆژ وەڵامی پرسیارەکانم بدابایە بەڵام ئەوە پێنج مانگ تێدەپەڕێت هەتا ئێستا من وەڵامی پرسیارەکەم وەرنەگرتۆتەوە لە کاتێکدا زۆرترین پرسیار زۆرترین ناشەفافیەت لە لە کەرتی نەوتە لە هەرێمی کوردستان ئێستا وەزعی بەنزین ڕۆژ بە ڕۆژ خراپترە بێت ئەمڕۆ خۆپیشاندان بووە لە شوفێرانی هەولێر لەبەر بەنزین ڕۆژانە 50 تا 100 دینار نرخی بەنزین لە هەرێمی کوردستان گرانتر دەبێت یعنی حکوومەت تاکەی بەو شێوەیە بێباکە بێ بەرامبەر بە خەڵک تاکەی بەو شێوەیە مامەڵە لەگەڵ خەڵکەکەن بۆچی نرخی دەست خۆش کاکە دەقەکە تاو دەقەکە تاو کاکە سوپاس بەڕێزان تەنها بوو زانیاری بەڕێزان ئەمە دواین ئاماری پرسیارەکانن کە لامان ئەمڕۆ کاروباری پەرلەمان بە ئێمەیان ناوە، تا ئێستا 3913 پرسیار ئاراستە کراون. کۆی ئەو وەڵامانەی هاتوون 3318 پرسیارن، ئەو پرسیارانەی وەڵامیان نەهاتووەتەوە 595 پرسیارن، ژمارەی ئەو نووسراوانەی جەختکردنەوەیان بۆ کراوە 45 پرسیارن. هەر ئەندامێکی بەڕێزی پەرلەمان پرسیاری کردووە و وەڵامی نەهاتووەتەوە توانێت داوامان لێ بکات و جەخت بکەینەوە. زۆر سوپاس. سەرچنار خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، من بە پێی مادەی 80 قسە ئەکەم و پرسیارم ئاڕاستەی سەرۆکایەتی پەڕلەمان و لیژنەی یاسایە داواکارم وەڵام ببەنەوە سەبارەت بە بڕگەی سێ لە بەرنامەی کاری ئەم دانیشتنە دەستەی متمانەبەخشین بە دامەزراوەکان ئایا دامەزراوی وەزارەتی پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا متمانەیان نیە پەڕلەمان متمانەی پێ نایاون دەزگایەکی ڕەسمی نین یەعنی چی ئەم یاسایە یەنێتە پەڕلەمانەوە و بۆشایی یاساییشمان نیە و بارگرانی داراییش دروستەکا حکومەت ئەگەر ئەمە بارگرانی دارایی دروستەکا بۆچی یاسای پێشنیازە یاسای مناڵە ونبووەکان کە 200 مناڵن لە هەڵەبجە 34 ساڵە ون بوون پارە نییە بۆ ئەوە ڕەفزی ئەکاتەوە کە سەڵاحیەتی ڕەفزیشی نییە بەڵام پێشنیازێکی بەم شێوەیە هێنێ کە هیچ فەراغێکی یاساییمان نییە و ئەبێ دەستەیەکیش دروست بکرێت و هۆبە و لقی هەبێت لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستانا کە ئەمە بارگرانی نییە بەڵام بۆ بابەتەکانی کە پەیوەندی بە خەڵکەوە هەیە و پەیوەندی بە هەڵەبجەوە هەیە بارگرانییە. تکایە وەڵاممان بەنەوە لەسەر ئەو بابەتە و سوپاس. کاک گۆران. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە خاڵی سێی بەرنامەی کار منیش هەمان تێبینی بەڕێز کاک مەمی بوران قانع و ئاشنا عەبدوڵڵا و خاتوو سەرچنارم هەیە پشتگیریان ئەکەم و زۆر سوپاس دکتۆرە شایان. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح پشتیوانی لە تەواوی قسەکانی ئاشنا خان دەکەم پێمان وایە بەپێی بڕگەی بەپێی مادەی 79 کە دەڵێ پێویستە بۆشاییەکی یاسایی هەبێت بۆ ئەوەی کە پێشنیازە یاسایەک پێشکەش بکرێ لێرە ئەو هەست دەکەین کە ئەو بۆشاییە یاساییە نییە تاوەکو ئەو پێشنیازە یاسایە بخرێتە بەرنامەی پڕۆژە یاسایە بخرێتە بەرنامەی کارەوە بۆیە پێشنیار دەکەم هەر لاببردرێت ئەو بڕگەیە لە بەرنامەی کار و خوێندنەوەی یەکەمی بۆ نەکرێت و سەبارەت بە خاڵی قسەی دووەمم پشتیوانی لە ڕۆژان خان دەکەم هەرچەندە لە دانیشتنی پێشوو هەمان ڕام هەبوو بەڕێزتان جوابتان داینەوە بەڵام جەختی لێ دەکەمەوە چونکە بەپێی مادەی 76 ئەو کاتە دەتوانین ئێمە ڕاپۆرتی خۆمان ئاراستەی لە لیژنەکانەوە ئاراستەی دەستەی سەرۆکایەتی بکەین و بە پێی مادەی 86 یش پێویست دەکا کە ڕاپۆرتەکانی ڕاستاندن پێش 48 کاژمێر لە بۆکسەکانماندا بێ کە ئەو ماوەیە کە ناخرێتە بۆکسەکانمان پێش 48 کاژمێر مەبەستم ئەوەیە پێش 48 کاژمێر زۆر سوپاس. سوپاس کاک سەرکو. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە پێی مادەی 66 ئێمە لە ماوەکانی ڕابردووە دوو یاداشتمان ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان کردووە لەسەر ئەوەی کە دانیشتنێکی تایبەت بکرێت لەسەر گرانی نرخی بەنزین. ئێمە ئەبینین کە لە دوبەی لە جومێرە ئەگەر نرخی بەنزین گران بێت لە سلێمانی لە ڕێی ڤایبەرەوە بەنزینخانەکان دیسان گران یەکەنەوە و ئەوەی کە ئێستا ئێمە لە لیژنەی تایبەتمەندەکانە بەدواداچوونمان کردووە بۆمان دەرکەوتووە کە حکوومەتی هەرێمی کوردستان بەڕاستی سەرۆکی سەرۆکی پەرلەمان حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر بیەوێت کێشەی بەنزین گرانی بەنزین چارەسەر بکە پێویستی بەوە هەیە 20,000 بەرمیل ڕۆژانە تەسلیم بە کۆمپانیای کار یان کۆمپانیای کێ ئەوەی کە پاڵاوگەکان هەیە بتوانێت بیپاڵێوێ و ڕێژە ئەتوانێت بە هەمان شێوەی حکوومەتی عێراقی بەنزین دابەشکا بۆیە داواکارین لە نزیکترین کاتە وەزیری سامانە سروشتەکان بانگ بکرێ و پەڕلەمانی کوردستان تەنها ڕاسپاردە دەرنەکا بەڵکو بتوانێت بڕیار بکا و حکوومەت ئیجبار بکا بەوەی کە سووتەمەنی دابین کا بۆ پاڵاوگەکان بۆی نرخی بەنزین کەم کرێتەوە. بەڵێ سوپاس کاک باڵام بۆ. بەڕێز سەرۆکی پەڕلەمان مادەی 56 بڕگەی یەک نووسراوێکتان ئاڕاستەی سەرجەم فراکسیۆنەکان و پەرلەمانتارانی سەربەخۆ کردووە بە ژمارە 1001 لە بڕگەی یەکەمی باسی مادەی 66 تان کردووە بە هیوام بتوانن ڕوونکردنەوەمان بدەنێ لەسەر خەتی سێ و چوار و پێنج لە کوێی پەیڕەودا هاتووە. خاڵی دووهەمم سەبارەت بە پارێزگای هەڵەبجەیە. پارێزگای هەڵەبجە بە پێی یاسای ژمارەیەکی ساڵی 2015 کراوە بە پارێزگا، بەڵام حکومەتی هەرێمی کوردستان تا ئێستا ئەو یاسای پەرلەمانی کوردستان پێشێل ئەکا. نموونەشم لەسەر ئەو بابەتە جیانەکردنەوەی بڕە کارەبای هەڵەبجە لە بڕە کارەبای پارێزگای سلێمانی و لە کاتێکدا کە نوێنەری پارێزگاکان بانگ ئەکرێ بە هیچ شێوەیەک نوێنەری پارێزگای هەڵەبجە بانگ ناکرێ کەواتە. پارێزگای هەڵەبجە وەکو پارێزگا ئەژمار ناکرێت و لەسەر پارێزگای سلێمانی حسابە، ئەگەر وایە ئەمە پێشێلکردنی یاسایە بە ڕەهایی، بۆیە هیوادارم حکوومەتی هەرێمی کوردستان یاساکانی پەرلەمانی کوردستان پێشێل نەکات. و سەبارەت بەو یاسایەی کە ئەمڕۆش بە دڵنیاییەوە خۆی حکومەت قسەیەکیان هەیە ئەڵێن مبنی علی باطل فهو باطل، ئەوەیش کە لە مادەی شەشی یاسای متمانەدانە بە پەروەردە و خوێندنی باڵا. بودجە لە کاتێکا حکومەتی هەرێمی کوردستان بودجەی. تەواو کاک بەڵام دەست خۆش گیان کاتەکە کاتەکە تەواو دەست خۆش کاک لوقمان کاک لوقمان داوای داوات کرد. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵا من مەبەستم بوو ببورە یەک ڕوونکردنەوەی بچووک سەبارەت بە یاسای ژمارە حەوتی ساڵی 2021 یاسای بە خاوەنکردنی خانووە زێدەڕۆکان بخەینە ڕوو ئەویش ئەوەیە بەپێی مادەی دووی یاساکە ئەبێ ئەو کەسەی کە زێدەڕۆکارە لە ماوەی یەک ساڵدا داواکاری پێشکەشی یەکە ئیدارییەکان بکا بۆ ئەوەی سوود لەم یاسایە بمینێ. لە ماوەی دوو ساڵدا مۆڵەت ئەدرێتە شارەوانییەکان بۆ ئەوەی نەخشە و دیزاین بۆ ئەو گەڕەکانە دابنێن کە زێدەڕۆییان کراوەتە سەر. حوکمەکانی ئەم یاسایەش بەپێی ماددەی 12 موددەی جێبەجێکردنەکەی سێ ساڵە. بۆیە لە هەر شار و شارۆچکەیەک کە ئێستا لیژنە دروست کراوە تەنها لە کاتی ئێستادا داواکاری لە هاوڵاتیان وەرەگیرێ بۆ ئەوەی دواتر هەڵسەنگاندنیان بۆ بکرێ و ئێمەش لە نزیکەوە چاودێری جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە ئەکەین و زۆر سوپاس. باش مژدە خان. بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان. لە هەولێر کە شەق لە مامۆستا هەڵدرا شەقوەشێن سزا نەدرا. لە سلێمانی شەق لە سەری خوێندکار هەڵدرا. لە شەق لە خۆپیشاندەر هەڵدەدرێ. لە بازگە و پرسگەکانی هەندێک شوێن شەق لە هاوڵاتی ئاسایی هەڵدەدرێ. لە حەرەمی دادگا و لە ناو جەرگەی یاسادا شەق وەشێن شەق دەوەشێنێ. ئەگەر یەک جار شەق وەشێنێک سزا درابایە ئێستا کەس جورئەتی نەدەبوو شەق لە ئاژەڵێکیش هەڵبدا. دەستەی سەرۆکایەتی دوو ژنی تێدایە. سوکایەتی بە شەرەف و ناموسی خەڵک کراوە. مەفروزە دەستەی سەرۆکایەتی پەرلەمان بە فعلی بێتە سەر بۆ ئەو با بێتە دەنگ بۆ ئەو بابەتە بۆ ئەوەی جارێک کە بێڕێزی ئاوا بەرامبەر بە ژن و بە هاوڵاتی ئەم هەرێمە نەکرێتەوە. وە لەو ڕۆژەوەی کە دانیشتن کراوە بۆ گرانی و دۆخی بازاڕ نرخی بەنزین 100 دینار زیاتر بەرز بۆتەوە یاداشت دراوە پێویستە بە زووترین کات دانیشتنێک بکرێت بۆ نرخی بەنزین و ئەو بابەتانەی کە یاداشتیان بۆ دراوە و پەیوەستە بە قوت و ژیان و گوزەرانی هاوڵاتیەوە. سوپاس. دەست خۆش سوپاس مامۆستا ئەبوبەکر. کاک بژاریش نووسی. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە ڕوانگەی مادەی دوو و مادەی 79 پەرلەمان، مادەی دوو لە بەدواداچوون و چاودێریمان بۆ چاکسازییەکان و ئەو پەیوەندیانەی کە حوکمدراوان پەیوەندیمان پێوەکەن، تکایە بەڕێزان با گوێمان لێ. ئەوەی کە لە یاسای بنەما دادگەریە سزایەکان هەیە، ئازادکردنی بە مەرج، ئیفراج شەرتی، زۆر پرۆسەکە بە خاوی دەڕوا بەڕێوە و هەروەها هەژمارکردنی ماوەی ڕاگیران بۆ سزادراوان لە قۆناغی لێکۆڵینەوە و دادگاییکردنە، بۆیە لە ڕێگەی بەڕێزتانەوە لە ڕێگەی سوڵتەی قەزایەوە ئەم بابەتە ئیشی لەسەر بکرێ. خاڵی دووەم، بە ڕاستی منیش لە ڕوانگەی مادەی 79 ئەم دەستەیە بە زیاد دەزانم، چونکە لە وەزارەتی خوێندنی باڵا دەزگای دڵنیایی جۆری هەیە و پێناسە کراوە و لە وەزارەتی پەروەردە بەڕێوەبەرایەتی گشتی پڕۆگرامەکان هەیە و ئەبێ زانکۆکان خۆیان ئەم متمانە نێودەوڵەتیە بەدەست بێنن کە لە یاساکەیا باسی کردووە، حەتا لەم پێشنیازەیا باسی هەڵسەنگاندن هەر نەکراوە. بۆیە ئەمەش جۆرەکە لە بیرۆکراتیەتێکی زیادە و دەزگایەکی زیادە و مەسروفێکی زیادە هیچ پێویست ناکا و لەم ڕۆشەوە هیچ بۆشایەکی یاساییمان نییە و ئەم دەزگایە خۆی ئەڵێ دەزگایەکی ڕاوێژکاریە لە کاتێکا دوو دەزگا دوو وەزارەتی دەسەڵاتی جێبەجێکردن بە هەموو ئەم ئەرکانە هەڵەستن کە لەم دەستەیە پێشنیازی بۆ کراوە. زۆر سپاس. زۆر سپاس. بەدرێ خان. بەدرێ خان فەرموو. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، منیش هەر هاوڕای هاوڕێکانم بە پێی مادە 66 لە پەیڕەوی ناوخۆی پەڕلەمان قساکەم سەبارەت بەو پڕۆژە یاسایی بۆ بانگشتی وەزیری سامانە سروشتیەکان پێشکەشمان کردوە جەخت دەکەینەوە کە بە زووترین کات بخرێتە بەرنامەی کارەوە کە ئەمە گرفتێکی زۆر گەورەی بۆ هاوڵاتیان دروست کردووە بەداخەوە ڕۆژ بە ڕۆژ بەنزین نرخی بەرز دەبێتەوە. بۆیە داوا دەکەین بە زووترین کات ئەم گرفتە چارەسەر بکرێ، بەڕاستی هاووڵاتیان لە بارودۆخێکی زۆر ناجێگیر و ناهەمواران. زۆر سوپاس. هاڵس خان. بەڕێز سەرۆکێ پەرلەمانی پاڵپشت مادە 59 60 ئاخفتنت خود کەم. ئێکێش ئەرکێت پەرلەمانتاری چاودێریا حکوومەتەیە ئەڤەیە کۆ دەمێ ئاراستەکردنا پسیارایە. جێ داخەیە دەمێ ئەم پسیارە ئاراستە دکەین یان بەرسڤا مە نائێتە دانێ یان بەرسڤا پسیارت مە ئێتە تەئخیر کرنێ یان هەگەرت دەتن مەتاتیت دەن. ئەنێ ئێکێش وان پسیارە مە ئاراستای وەزیرێ دارایی کری منا گوتیێ. ئایا چەند فەرمانبەر پێتڤیە کو پلە بەرزیاوانە بێتە کرنێ؟ بەرسڤای بو من بیشتە من ڤێ پرسیارێش هەمی وەزارەتا بکە یەعنی نەوعەکی بێ منەتیت بەرسڤدانا وەزیرا هەی. چاوا جەنابێ هەوە لڤێرێ دا 7 خاڵ بو پرسیارێت من داناتینە حەز کەم وێ دەسەڵاتێ بدەنە خو ئاراستەی ئەنجومەنی وەزیران بکەن کو پیچەکێ پوردی پرسیارێت مە بخینم تایبەتی ئەڤت بادینی. بەڕێز سەرۆکی پەرلەمانی ئەس بادینیت نویسم لەهجا منە دیارە وەزیرێت هەنێت بەڕێز هەرێکە سێ چار ڕاوێژکارێت هەین بۆچی خۆ تێناگەهینون و بەرسڤا من درستاهی بدەن؟ کاک دیاری دەست خۆشیان. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان، لە ڕاستیدا ناکرێ بەرنامەی کار بۆ دانیشتنەکانی پەرلەمانی کوردستان ئەو هەموو بابەتە گرنگە هەبێت لە نەبوونی ئاو، لە نەبوونی کارەبا، لەوەی کە بەم گەرمایە خەڵک 10 کاژمێر لەسەری بەنزیندا بوەستێت، بەنزین بەو نرخە گرانیەوە، بەڵام پەرلەمانی کوردستان لەسەر کۆمەڵی بابەتی دیکە بێتە بەرنامەی کاردابنێ و دانیشتن بکات لە کاتێکا ئەو بابەتانە زۆر زۆر گرنگن. و لەسەر ئەو بڕگەی بەرنامەی کاری ئەمڕۆ بەڕاستی ئەو بابەتە منیش پێم وایە زیادەیە. دوو، ئەگەر حکومەتی هەرێمی کوردستان بودجەی هەیە بۆ بودجە بۆ مامۆستایانی گرێبەست، ئەونی پرۆژە یاساکەیان فەرمانبەرانی گرێبەست خوێندنەوەی یەکەمی بۆ کرا بۆ خوێندنەوەی دووەم، لەبەرەوە تا ئێستا تاخیر کراوە، دەڵێن گوایە ڕەهەندی دارایی هەیە. بە ناوی خوای گەورە و میرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان بە پێی مادەی 56 قسەکەم لەسەر چەند بابەتێکی گشتی بە تایبەت لەسەر کارەبا کە بەداخەوە ئێستا یعنی بەڕێزان تکایە فەرموو کاک گەورە. ئیدارەدانی حکوومەت بەڕێز سەرۆکی پەرلەمان بە جۆرێکی لێهاتوو یعنی تەشبیه نەبێ وەکو فیلمێکی ترسناکی لێهاتوو بۆ ژیانی خەڵک. خەو خەوکە خوا بە ئینسانی بەخشیوە خەڵک لە ماڵەکانی خۆیان ناتوانێت بە خەوێکی ئاسایی بکا ناز دەبەرەوەی نازانێت کەی کارەباکەی لێ ئەکوژێنەوە. بە سەرەی بەنزین وای لێ هاتووە یعنی ئەو وێنانە تەنها لە تەرم گواستنەوە بۆ قەبرستان بینیومانە کە ئێستا بینی هەموو کۆڵان و فەرعەکان بووەتە گرتنی سەرەی بەنزین. دواتر هەر چاوەکەیتەوە بەیانی هەڵەسی سەیرەکە ئەبینی دار و داربڕینەوە و حەفارە و تەخشان و پەخشانکردن بە زەوی بە مڵکی گشتیەوە. یعنی ئەم جۆرە داگیرکاریانە ئەم نەبوونی خزمەتگوزاری بەڕاستی جۆرێک لە نائومێدی بە ژیانی خەڵک بەخشیوە کە دیسان ئەڵێمەوە وەکو فیلمێکی ترسناکی لێهاتووە. دیسان بەپێی مادەی 43 داوا لە بەڕێزتانەکەم لە سەرۆکایەتی پەرلەمان لیژنەیەکی تایبەتمەند بنێرنە گەرمیان بە تایبەت قەزای کفری کە لە دۆخێکی زۆر زۆر خراپدایە و کۆچکردن لەو قەزایە بۆتە دیاردە ئێستا. کاک عەلی سپاس. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان من بەپێی مادەی 66 58 قسەکەم هەم پرسیارم ناردووە هەم لێکۆڵینەوە و یاداشتم ناردووە لەسەر دوو ئیدارەی. ئێستا کە من قسەیەکەم بەدواداچوونی دەقیقم کردووە لە پارێزگای هەڵەبجە، سلێمانی، ئیدارەی گەرمیان، ڕاپەڕین. هەموو پرۆژەکانی بەنداو، ڕێگاوبان، ئاو و ئاوەڕۆ، تەندروستی، شارەوانی هەمووی ڕاگیراوە. سێ جار پارە تەرخان کراوە بۆ ئاوی چەمچەماڵ 123 ملیۆن دۆلار، 8 ملیار دینار، 70 ملیۆن دۆلار، سەنتێ خەرج نەکراوە. پێرێ بەسر پێرێ قەرار درا 60 ملیار دینار بۆ ڕێگەی کەلار دەربەنیخان تەرخان کرێ، بەدواداچوونمان کەوتیان وەڵا بێ لە داهاتی سلێمانی بێ، لە سلێمانیش داهات نییە و ئەمیش ناکرێ. ئەگەر لە کوردستانا مەنتیقەیەکە بێ هیچ پرۆژەیەکی تیا نەمابێ، بەس 100 مەتریەکە ماوە ئەویش لەژێر تەنەفوسی سەناعیە، دوو سەعات دوو سەیارە ئیشەکە بەس بۆی نەوەسێ ئەویش کۆتایی پێ دێ. ئەمە بە بەڕێز سەرۆکی حکومەت و جێگرەکەی حەلەکرێ، ئەمە بۆ وەزیر حەل ناکرێ. ئەم دوو ئیدارەیە ئەو مەنتیقە بە یەکجاری وێرانە بێ، نە جادەما، نە ڕێگەوبان با، نە خەدەماتما. پاشان حسەی بەنزینی ئەو سنوورە، حسەی بەنزینی سپاس. ئەگەر دەقەکە تەواو بوو دەی بەڕێز. بەس ئەمە ئەڵێم، حسەی بەنزینی سنووری سلێمانی دوو ساڵە لە حکومەتی هەرێم هەموو ڕۆژێ 400,000 لترە ئەدرێ بە کۆمپانیایەک. پەیامەکەت گەشت کاک بژار، کاک بژار، کاک بژار، کاک. بەڕێز سەرۆکی پەرلەمان، هەرچەندەی جارێک قسەم نەکردیە لەسەر ئەو خاڵانەی وەردەگرم بە ناوی خاڵی پەیڕەوی، بەس لێرە چونکە پرسیار ئاراستەی من کرا و احتیمالە ڕەخنەیەکی غێر مباشریش بێ لە لجنەی یاسایی سەبارەت ئەم پرۆژەی یاسایی دەستەی متمانە بەخشین. جارێ بەڕێزان پەیڕەوی ناوخۆی پەرلەمان بەشی هەشتەم لە مادە 77 تا 97 زۆر وازحە باسی یاسادانان دەکات بە تەفسیلی لەم پەیڕەوەدا و لەم بەشەدا. جارێ لجنەی یاسایی بووی نییە فلتەر بێ لەسەر پرۆژەیەکی حکوومەت. نەسی پەیڕەوی زۆر وازحە دەڵێت دوای گەیشتنی پرۆژە یاسا گەیشتنیان بە پەرلەمان یەکسەر داخلی بەرنامەی کار دەکرێ، خوێندنەوەی کەمی بۆ دەکرێ. جیاوازە لە پێشنیازی یاسا کە ئارەستەی لژنە دەکرێ و لژنەی یاسایی لەگەل دەستەی سەرۆکایەتی چ بریارێک دەدات. بەڕاستی ئەو قسانەیان ئەو قسانە هەمووی پێچەوانەی پەیڕەوی ناوخۆن ئەسڵەن. دەست خۆش. پەرلەمان و لژنەی یاسایی بۆی نییە پەر پرۆژەی حکوومەت بە پێی ئەم پەیڕەوە بوەستێنێت یان ڕەت ئەکرێ بکاتەوە. گفتوگۆ فەرموو کاک. بەڵێ. سوپاس کاک شاخەوان. کاک شاخەوان کاک. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە ئێمە جگە لەوەی کە جەنابتان باستان کرد لیژنەی کاروباری کۆمەڵایەتی سەردانی سلێمانی کردووە بۆ بەدواداچوونی ئەو بابەتە، ئێمەش لە لیژنەی ناوخۆ پێشنیارەکەین لیژنەی ناوخۆش سەردانی مەیدانی بەڕێوەبەرایەتی پۆلیسی سلێمانی و با بڵێین ئەو دۆخەی کە لە سلێمانی دروست بووە لەسەر ڕۆژانی ڕابردوو بەلامانەوە گرنگە لە ڕاستی سەردانێکی مەیدانی بکەین و ئێمە چەندین جار لە لیژنەی ناوخۆ جەختمان کردووەتەوە لەوەی کە هەموو لێپرسراوی بنکەکان و بەڕێوەبەرایەتییەکان و معاونیەتەکان کە پێمان وتوون یانی داوامان کردووە کە ئەمانە لە چوار ساڵ زیاتر لێپرسراوی بنکە و بەڕێوەبەرایەتی و معاونیەتەکان نەبن چونکە کە لەوێ زیاتر ئەمێنن تووشی بەریەکەوتن و تووشی هەندێ حاڵەتی کە ئەبن. لەبەرئەوە بەلامانەوە گرنگە یانی ئێمە جارێکی کە جەخت دەکەین ئەوانەی کە لێپرسراوی بنکە و بەڕێوەبەرایەتی و معاونیەتەکانی ئاسایش و پۆلیسن لە هەموو سنووری پارێزگاکانی هەڵەبجە، سلێمانی، هەولێر، دهۆک ئەمانە چوار ساڵ جارێ تەنقولاتیان پێ بکرێ، ئاڵوگۆڕیان پێ بکرێ، لادان و دانانیان پێ بکرێ، چونکە ئەمە بابەتێکی گرنگ و بابەتێکی مەوزوعییە. لەسەر لەسەر هەڵەبجە پشتگیری سەرچنار خان و دەست کاک خۆش کاک. باڵان بۆ ئەکەم، لەسەر بابەتی گرانبوونی بەنزین دەست خۆش کاک. پشتگیری کاک سەرکۆ ئەکەم. سپاس. سپاس. کاک تور ئیسماعیل. بله جناب سروک پارلمانی از دیف ماده 58 تاخفم مخابن متلک کردیه هید بشیتن بانک و دو هوا بو هوجیت هوالاتیا و چهار جاره ما محاوله کرن پیشینه و زرایی بو و دیونت هوالاتیا بر دینت حکومت بینه کشتن. پیشنیازی بریاری ما پیشکش کرد 19 دو 2019 مکره پیشنیازی یاسا لبرک خستن سی سه 2022 پنجی ده پنجی ده پسیارکا شفوی ما آراسته جناب سروک وزیران که الویره ما گوتی دینت خلکی گل دینت حکومت بوکو علاج بو پاشا کوتی گوتی کارکی باشه. پشتی هنگی 19 ده بیستی بیست 2020 ما پسیارکا تحریری بو فری کرد ما گوتی جناب سروک وزیران تا پنجی ده. دەست خۆش مامۆستا، دەقەکەت تەواو. دەقەکەت ئێ دەقەکەت تەواو چ بکەم 60 ثانیە. نظام دەخمن والله تەواو بوو بەس ئەگەر ئێ دە ئەگەر تەواو، ڕوخسەت سپاس. بیتن. مادام اعترافت کرد قەینا دە ثانیەیەکی تریش بۆ آه، بدەی. سپاس. چونکە هەندێک اعترافیش ناکەن کە وەختیان بەڵێ. تەواو بوو. فەرموو. نا، نا، ڕاستە. ما یعنی ئەوە چوار محاولە دکتۆر کرێن. نایکەی، دەی. فەرموو. پاشا کەوتە خەلکی بێتە چارە سەرکردن حجەتا کو باری داراییە ناهێتە کردن. بەس ئەف پێشنیارەت خلال هەیڤەکێدا هاتە و دهێت خواندنە دوێژی بۆ بەڵێ، هێتە کردن. سپاس. هەدیە خان. دەست خۆش مامۆستا. هەدیە خان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، بارودۆخی ئەمنی شنگال ڕۆژ بۆ ڕۆژێ خراپتر لێتێت. هەبوو ناوان هێزێت نەیاسایل دەڤەرێ. بوونە ئەگەرێ هەندێ ئەو خەلکێ شنگارێت جیاجی جارەکە دیڤەگەریانە ژیانە کەمپە. یە دیارەژی ژیانە خەلکێ مەد کەمپادا ئەبە بۆ ماوەی 8 ساڵە خراپە و بەرەف خراپتر چێت. ڕۆژانە کارەسات ڕووی بدەن. تایبەت سۆتنا خیڤەتا و خەلکێ مەیت بتە قوربانی. بەڕێز سەرۆکی پەرلەمانی، ئەو رێککەفتنات ناوبەرا هەرێم و بەغدا بۆ ئاساییکردنا دۆخی شنگاری هەتان هۆ یەک خالژی نەکەفتیە توارێ جێبەجێکردنێدا. ئەفجە داخوازێش سەرۆکاتیا پەرلەمانی دکەین و الپێ دەستهەڵاتین خۆت گەل نوێنەرە نەتەوەیەن یەکگرتی هەوڵ بدەن ئەو خاڵە بکەفنە توارێ جێبەجێکردنێدا بۆ ئاساییکردنا دۆخی شنگاری و جارەکە دی خەلکێما بەرەف جه و وارن خۆ بچێت. زۆر سپاس. کاک جەلال پەرێشان. زۆر سپاس بڕێ سەرۆکی پەرلەمان. پێی مادەی 66 58 دەمن هەم یاداشت هەم پرسیار سەبارەت بە لێبوردنی گشتی کە لە دەسەڵاتی پەرلەمانە بکەن لە ڕای خوای بەڕێ سەرۆکی پەرلەمان. والله خێرێکی گەورەیە. بە ڕۆژ نییە 100 پەیوەندی لە هەر سێ ئەو بەندیانە بەڕاستی بۆم نەکرێ. یعنی بەڕاستی هەر بەخۆم وەی لێهاتیا هیلاک بوویمە لەگە پەیوەندی جوابدانەوە، چونکە یعنی لە دەسەڵاتی ئێوەیە ئەو لێبوردنە گشتیە دەرکەی. ئەوی تر سەبارەت بە بەنزین زۆر باز دەکرێت. 92 بەنزینخانە سزادرایە بە خودای جەنابی سەرۆکی پەرلەمان. هەتا سێ چار ساحە بەنزینخانە ئەوی بەنزین خراپ دەکات. ئەیوە دەکات سێ سار لە دهۆک بستێ لە هەولێر وای بەسەر هەتا سێ چارەکان بەدارەوە نەکەن قەت حەل نابیت. بە قورئان بەدانیان وەکەن دەبتە دەرس دەبوو هەمووان. زۆر سوپاس. بەڕێزان با بچینە سەر. جێبەجێکردنی بەرنامەی کار فەرموون ئێستا. شیرین کوا؟ ئا شنو ببورە ببورن شنۆ خان فەرموو. ئێ وەڵا هەنانە نووسراوە بەڕێزم. دەی. باشە بەڕ شنۆ خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان. فەرموو شنۆ خان دەی. بەڕێز سەرۆکی پەرلەمان لە بەرواری 17 دووی 2020 کە ئەکاتە دروست دوو ساڵ و چەند مانگێک بەر لە ئێستا یاداشتم ئاڕاستەی لێژنەی وزە و سامانە سروشتیەکان کردووە سەبارەت بە بەدواداچوونێکم سەبارەت بە کەمی کارەبا لە ناحیەی شێلادزێ. بەڕێز سەرۆکی پەرلەمان لە ناحیەی شێلادزێ لە 24 کاتژمێر تەنها سێ کاتژمێر کارەبای نیشتیمانی هەیە. ئەمە وتەی خەڵکی دانیشتوانی ئەو ناحیەیە. بەپێی وتەی ئەوان کارەباکەیان دەدرێتە دەڤەری بارزان و مدیر ناحیەیەکیش لەسەر ئەم دژوەستانەوە لەسەر ئەمە لە کارەکەی دوور خراوەتەوە. داواکەم لە بەڕێزتان بە فەڕمی لیژنەی وزە و سامانە سروشتیەکان ڕاسپێرن کە بەدواداچوون بۆ ڕاستی و دروستی ئەم بابەتە بکەن بۆ ڕای گشتی بخەنە ڕوو کارەبای گرفتی کارەبای ئەو ناحیەش چارەسەر بکرێت. شیرین خان. باش. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، پاڵپشت بە مادەی 56 لە پەیڕەوی ناوخۆ و مادەی 37 لە دەستووری هەمیشەیی ئێراق، دیارە یەکێک لە پایە گرنگەکانی دیموکراسی، ئازادی و ئازادی ڕادەربڕینە، بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستانا نەک ئازادی و مافی ئینسان بە ڕادەیەک پێشێل ئەکرێت و قەتیس دەکرێ، بگرە ژیانی تاک بە تاک بە ڕادەیەکی زۆر خراپ کەوتۆتە مەترسیەوە. من باسی چەند نمونەیەک دەکەم. بە نمونە لە نێو حەرەمی دادگا دەبینین چۆن خاوەن ماف ژن بەر شەق دەدرێ، لە نێو حەرەمی زانکۆی سلێمانی خوێندکاری زانکۆ دەڕفێنرێت، لە گەرمیان سەرۆکی زانکۆی گەرمیان و ڕاگری کۆلێژەکان بڕیاریان داوە لە سەر بە دادگاییکردنی چوار مامۆستای زانکۆ لەسەر کۆمێنت نووسین و ڕەخنەگردن، پێنج سایەقی تەکسی لە سلێمانی لەلایەن ئاسایشەوە دەستگیر کرابوون لەبەر ئەوەی داوای مافی خۆیان کردووە و لەسەر گرانبوونی نرخی بەنزین. هەموو ئەمانە پێمان دەڵێت بەڕاستی ئەم دەسەڵاتە دەسەڵاتێکی فەنتەڵۆسە، دەسەڵاتێکی قەزا و قەدرە، ناکرێت خەڵک نەتوانێت داوای مافی خۆی بکات، ناکرێت خەڵک نەتوانێت ڕەخنە بگرێت، ناکرێت خەڵک لەسەر ئازادی و لەسەر دەربڕینی مافی خۆی. کاک سیپان سوپاس، دەست خۆش. بەڕێز سەرۆکی پەرلەمانی لە گۆری مادە 58 لە 22 12 پێشیا شەش مەهان بنووسراوەکە فەرمی ماڕاستەی جەنابەکە لەسەر بریارەکە نەیاسای ئەنجومەنی وەزیران کو ماوەی هەشت ساڵە پلە بەرزکردنا فەرمانبەرên هەرێما کوردستانê فەرمانبەرên مەدەنی هاتیە ڕەوەستاندن کو ئەڤە پێشیلکردنەکە مافێکی یاسایی فەرمانبەرانە کو divêt ji bo wan bihête zivrandin. سەرای ئاراستەکردنا نووسراوە ji bo ئەنجومەنی وەزیران ji bo وەزارەتا دارایی لێ هەتا کونوکە هیچ ڕوونکردنێک ji لای حکوومەتە هەرێما کوردستانê ve بەرامبەر vê پرسنیە کو مافێکی یاسایی فەرمانبەرانە کو هەر یەکیان بڕێژەیەکە زۆر پارەوان ژێ دهێتە برین. تەوەرێ دویە کو من divêt ئاماژە پێ بدەم لە ڕوونشتنە دەربازبووی دەمە داخوازە پێکینا لیژنەیەکی کرد ji bo یەکێ پرسە سوتەمەنیە li پارێزگەها دهۆکێ و خرابیە کۆڵەتیەوە بتنێ دی 24 دەمژمێرێن دەربازبوویدا سێ هاوڵاتین پارێزگەها دهۆکێ ئۆتۆمبیلێت وان سوتینە ji ber خرابیە کۆڵەتیا پانزینێ هەروەسا نەبوونە ڕێژە پێتیڤیا پانزینێ li vê پارێزگەهێ ئاریشەکە مەزنە لەورا داخوازی جەنابەت کەم لیژنەیە پەیوەندیا ڕاست پێرن ji bo سوپاس، دەست خۆش. کاک دابان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە پێی مادەی 56 قسەکانم ئەکەم. ئێمە یاسای ژمارە 130 ساڵی 1963 ی حکومەتی عێراقمان هەیە کە بەرکارە لە هەرێمی کوردستان و بڕیاری دادگاشمان هەیە لە سلێمانی کە وەرگرتنی پارەی یان ڕسومات لەلایەن کۆمپانیاوە نایاساییە. بەڕێزتان داوای یاداشتێکتان کرد لە ماوەی ڕابردوو ئێمە یاداشتەکەمان ناوە و وەرگرتنی ئەم پارەیە لەلایەن کۆمپانیاوە هەشت کۆمپانیا لە سلێمانیە، سیانزە کۆمپانیا لە هەولێرە، لە ناوچەکانی تریش هەیە، نایاساییە. یانی ئێستا من وەڵامێکم ئەوێ کە بەڕێز سەرۆکی لیژنەی شارەوانی لەوێیە، کاک بژاریش لەوێیە، کە ئەم وەرگرتنی پارەیە هیچ پاڵپشتییەکی یاسایی نییە، یا ئەوەیە بە خەڵک بڵێین ئەم پارەیە مەدەن یا ئەوەیە کە وەزارەتی شارەوانی ڕابگرین لە وەرگرتنی ئەم پارەیە کە نایاساییە و بڕیاری مەحکەمەش هەیە. سوپاست دەکەم ئەگەر وەڵامێکم بەیتەوە بەسەریا تێنەپەڕم. سوپاس سوپاس. کاک زیکری حازری؟ ئێ دە فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستانێ زکری زێباری، بەڕێزان قەزا بەردەڕەش ساڵا 2017 یا بیە پارێزگا. قەزا بەردەڕەش قەزا مەزنە زیاتر 130,000 کەسای تێدارژین. لێ مخابن 2015 یا بیە قەزا هەتان و کە وەکو ناحیەکێ تعامل لەگەل ئەوێ قەزای تێتەکردن. هەتا نوکە 18 بەڕێوبەرێت سەر بە قەزا ئاکرێ سەر بە قەزا قەزا بەردەڕەشن سەر بە قەزا ئاکرێنە. لازمە ئەو 18 بەڕێوبەراتیە بگازنەوە بۆ سەر قەزا ئاکرێ بگازنەوە بۆ سەر قەزا بەردەڕەش بودجەیەکی تایبەت بۆ قەزا بەردەڕەش تەرخان بکەن و ئەوان پرۆژێتوا جێبەجێ بکەن. وەکو قەزاکە مهم تعامل لەگەل بێتەکردن ڕاستی و قەزا بەردەڕەش بڕیارە پارێزگە بوونە یا بۆ دەرچوو پێویستە ببیتە پارێزگە و ئەو بڕیارە جێبەجێ بیت. کام بڕیار کەی هی بەردەڕەش؟ بەێ بڕیارە بڕیارە ئاکرێ یا دەرچووی ببیتە پارێزگە لازمە ئەو بڕیار بێتە جێبەجێکردن. زۆر سپاس بەڕێزان. بەڕێزان سەرۆکی لیژنەی شارەوانی یاسایی ئەگەر یەک ملاحەزە یان وەڵامێکی سەریعتانێ نا ئەگەر نا بەبچینە یان دواتر ئەتوانن وەڵام بەنەوە کاک لوقمان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە پرسی خزمەتگوزاری گشتی لە سەر بە وەزارەتی شارەوانی کە ئەوەی پەیوەستە بە خۆڵ و خاشاک، بە پێوەری ئاو و بە ڕسوم ورگرتنی ڕسومات، وا بڕیارە لە نزیکترین کاتدا پەرلەمانی کوردستان دانیشتنێکی تایبەت بکا. ئێمە لە لیژنەی شارەوانی لەگەڵ خوشک و براکانمان سەرگەرمی ئامادەکردنی ڕاپۆرتێکی گشتگیرین لەسەر هەموو پرسە جیاوازەکانی کە پەیوەندە بە پرسی خزمەتگوزاری لە وەزارەتی شارەوانی. بۆیە لەم دانیشتنەی پەرلەمانی کوردستان داوا لە خوشک و براکانمان ئەکەن بە سەرنج و تێبینیەکانیان ڕاپۆرتەکەمان دەوڵەمەند بکەن بۆ ئەوەی بتوانین دواجار چارەسەری هەموو ئەو گرفتانە بکەین کە خوشک و براکانمان لە پەرلەمانی کوردستان سەبارەت بە خزمەتگوزاری گشتی، یاسایی بوون و نایاسایی بوون، ئەیخەنە ڕوو. زۆر سپاس. سپاس. کاک مام ئەسکەندەر یەک دەقە پێش تۆ کاک ژار. فەرموو کاک. بەرێز سەرۆکی پەرلەمان، ئەس ئاخفتنەکێ بکەم دەربارەی هەموو ئەو سەحبەتێ تا دینە کردن ماوەی ڤاسی ساڵا دا کو ئەم پەرلەمانتار بخول ڤێرێ بەشەکین شوێیەکێ کو ئەڤێ موئەسسا مازن کو بەرهەمێ ڕەنج و خەبات و قوربانیدانا خەلکێکێ هەیە بچیک بکەین ژبەر هەندێ ئەو تنێ بەس نینە کو ئاخفتن پرۆتۆکۆلێ بێنە ڕەشکردن بەرکو ئەگێ پەرلەمانتار دەرگەه دەرگەه ماڵێت خەلکی قوتە بن بۆ هەندێ ببیتە پەرلەمانتار و نینەراتیا خەلکی بکەت و ناف هۆڵە پەرلەمانی دا بێژیت پەرلەمان چ نینە ڕەشکردن پرۆتۆکۆلی تنێ بەس نینە داخوازێت کەین ئیجرائات بهێنە وەرگرتن. بە پێی پەیڕەو پێویست ناکا ئەندامی پەرلەمان وەڵامی پەرلەمان سەرۆکایەتی هەیە مامەڵەی پەیڕەویەکە سوپاس کاک بژار. دەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت گلەیی دکتۆرە شایان حەز دەکەم ئەو تەوزیحە تۆزێک دەنگ بدەم. بەرز کەرەوە کاک بژار. بەلێ. دکتۆرە شایان باسی کرد کە ڕاپۆرتەکە کەمتر لە ماوەی 48 سەعات لە سندوق دانرابوو. ڕاستە. بەس حەزم کرد ئەوە ئاماژە بەوە بدەم بەڕێز سکرتێری پەرلەمان و کاروبار خەتای ئەوان نەبوو، خەتای ئێمەش نەبوو، چونکە چونکە بەڕاستی بەڕێز سەرۆکی پەرلەمان لە ماوەی 10 ڕۆژ پێویستە ئێمە ڕاپۆرتی ڕاستاندن ئامادە بکەین، بەس بۆ ئەوەی جەلسە بکرێت دوو ڕاپۆرتمان بە ماوەی 10 سەعات ئامادەمان کردیە، بۆیە سەعات و نیوێک دوا کەوت و یەکسەر بە PDF لە گروپی واتساپیشم دانا، بەس ئەو یەک دوو سەعاتە ئێمە سەبەبین، نە بەڕێز سکرتێر و نە کاروبار سەبەب نین. داوای بەڵێ لێبوردن. سوپاس. بەڕێزان دەست بە جێبەجێکردنی بەرنامەی کار ئەکەین. فەرموون لیژنەی یاسایی و لیژنەی شارەوانی بابەتی پێشنیازە یاسای ببورن ئەوەی دووەم پرۆژە یاسای وەزارەتی شارەوانی و گەشتوگوزار و گەشتوگوزاری هەرێمی کوردستانە. ئەگەر خوێندنەوەی ڕاپۆرتەکەتان دەست پێ بکەن کاک. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەکو دانیشتنەکانی پێشووتر ئەگەر جەنابتان و ئەندامان ڕازی بن یەکسەر بخرێتە دەنگدان، ئەگەر نا دەبێت دەقەکە بخوێنین. بەڵێ بەڕێزان ڕاپۆرتەکە بخوێنەرەوە. بەڕێزان لەگەڵ ئەوەند یەکسەر ڕاپۆرتی لیژنەی تایبەتمەند بکرێتە بنەما بۆ گفتوگۆ بۆی کات بگەڕێتەوە. چەند بەڕێز لەگەڵێتی با دەست بەرز کاتەوە. تەواو پەسەند کرا. فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان بۆ سەرۆکاتی پەرلەمانی کوردستان بابەت ڕاپۆرتی لژنەی تایبەتمەند کە ڕاستاندنی بۆ کراوە لەلایەن لژنەی کاروباری یاسایی. لژنەی کاروباری یاسایی ڕۆژی یەکشەممە ڕێکەوتی 12 6 2022 کاتژمێر هەشتی شەو کۆبوونەوە خۆی ئەنجامدا بە مەبەستی پێداچوونەوە و دارشتنی یاسایی و دڵنیابوون لە دژنەبوونی دەقەکان لەگەل دەستور و یاسا کارپێکراوەکان بەپێی حوکمەکانی مادەی 85 بڕگەکانی یەکەم و سێیەم لە پەیڕەوی ناوخۆی پەرلەمان تایبەت بە دەقی ڕاپۆرتی لژنەی شارەوانی و گواستنەوە و گەیاندن و گەشتوگوزار بۆ خوێندنەوەی دووەم سەبارەت بە پرۆژەیاسای وەزارەتی شارەوانی و گەشتوگوزار لە هەرێمی کوردستان داش عێراق لژنەی یاسایی ئەم دارشتنەوەی خوارەوەی پێ پەسەندە. ناونیشان، پرۆژەیاسای وەزارەتی شارەوانی و گەشتوگوزار لە هەرێمی کوردستان داش عێراق. کێ قسەی هەیە لەسەر ناونیشان بەڕێزان؟ بەڵێ مادەی یەکەم بخوێنەرەوە. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی یەک، بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە دەستەواژە و زاراوەکانی خوارەوە ماناکانیان بەرامبەریان دەگەیەنن. یەکەم، هەرێم، هەرێمی کوردستان داش عێراق. دووەم، وەزارەت، وەزارەتی شارەوانی و گەشت و گوزاری هەرێم. سێیەم، وەزیر، وەزیری شارەوانی و گەشت و گوزاری هەرێم. چوارەم، بریکاری وەزارەت، بریکاری وەزارەتی شارەوانی و گەشت و گوزاری هەرێم. پێنجەم، ئەنجومەن، ئەنجومەنی ڕاوێژکاری وەزارەتی شارەوانی و گەشت و گوزاری هەرێم. شەشەم، دەستە، دەستەی گەشت و گوزاری هەرێم. حەوتەم، سەرۆکی دەستە، سەرۆکی دەستەی گەشت و گوزاری هەرێم. هەشتەم، ئەنجومەن، ئەنجومەنی بەڕێوەبردنی دەستەی گەشت و گوزاری هەرێم. بەڕێزان مادەی یەکەم کێ قسەی هەیە؟ گوڵستان خان، کاک عوسمان و کاک مەلا ناسر. بەڵێ ڕۆژان خان. کێ تر قسەی هەیە بەڕێزان لەسەر مادەی یەکەم؟ بەڵێ بەڵێ بەڕێزان گوڵستان خان، کاک عوسمان سێدەری، کاک مەلا ناسر، ڕۆژان خان. تەواو فەرموو گوڵستان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی یەک، بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە دەستەواژە و زاراوەکانی خوارەوە ماناکانی بەرامبەریان دەگەیەنین. زۆر گرنگە دەستەواژەکان کە ئەناسێنرێت تەعبیر لە یانی نزیک بێ لە عینوانەکەش. لە هەموو ئەو خاڵانەی کە ناسێنراوە لە دووهەم و هەتا هەشتەم تەنیا ئاماژە دراوە بە هەرێم. یانی پێم پێشنیارەکەم بکرێت بە هەرێمی کوردستان، وەزارەتی شارەوانی و گەشتوگوزاری هەرێمی کوردستان و هەروەها بۆ هەموو خاڵەکانی دوای ئەویش تا خاڵی هەشتەم. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک مەلا ناسر. بە ناوی خوای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان. مادەی یەک بڕگە پێنج، ئەنجوومەن، ئەنجوومەنی ڕاوێژکاری وەزارەتی شارەوانی و گەشتوگوزاری هەرێم. بەڕێز سەرۆکی پەرلەمان، وشەی ڕاوێژکاری پێویست ناکا لاببرێت بکرێتە ئەنجوومەنی وەزارەتی شارەوانی و گەشتوگوزار لە هەرێم. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک عوسمان سێدەری. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتیوانی لە قسەکانی کاک مەلا ناسر دەکەم دەربارەی مادەی یەک بڕگەی پێنجەم. زۆر سوپاس. بەڵێ ڕۆژان خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان ڕۆژان حەمەڕەش، منیش هەمان ڕای کاک مەلا ناسر و کاک عوسمانم هەیە. ئەو ئەنجومەن ئەنجومەنی بڕگەی پێنجەم لە مادەی یەک ئەنجومەنی وەزارەتی شارەوانی و گەشت و گوزاری هەرێمە نەک ئەنجومەنی ڕاوێژکاری. سوپاس. بەڵێ زۆر سوپاس. مادەی دووەم. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی دوو، ئامانجەکانی ئەم یاسایە بریتین لە، یەکەم، پەرەپێدانی خزمەتگوزارییە گشتییەکانی شارەوانی و پەرەپێدانی ئاستی خزمەتگوزارییە جیاوازەکانی شارەوانی لە ڕووی چەندایەتی و چۆنیەتی. دووەم، پاراستنی ژینگەی هەرێم بە شێوەیەکی خاوێن و تەندروست و بایەخدان بە ناوچە و پانتاییە سەوزاییەکان و دروستکردن و بەردەوامیدان بە پەرەپێدانی پارک و باخچە و ناوچە سەوزاییەکان بەپێی پێوەرە نێودەوڵەتییەکان. سێیەم، کارکردن بۆ ڕاکێشانی سەرمایە و هاندانی وەبەرهێنان لە ڕێگەی جێبەجێکردنی پڕۆژەکانی وەبەرهێنان بە هەماهەنگی لەگەڵ دەستەی وەبەرهێنان لە هەرێمدا لە چوارچێوەی یاسا بەرکارەکان بە شێوەیەک ببێتە مایەی پێشکەوتنی ئابووری و فەراهەمبوونی هەلی کاری زیاتر بۆ هاوڵاتیان. چوارەم، پلاندانان و ڕێکخستن و ئاراستەکردن و بەدواداچوون، پەرەپێدانی چالاکی گەشتوگوزاری و پەرەپێدانی ناوچە گەشتیارییەکان و پتەوکردنی ڕۆڵی کەرتی تایبەت و کەرتی تێکەڵاو و هاندانی سەرمایەی نیشتیمانی و بیانی بۆ وەبەرهێنان لەم کەرتە. پێنجەم، کارکردن بۆ پەیڕەوکردنی بنەمای هاوبەشی کەرتی گشتی و تایبەت لە جێبەجێکردنی پڕۆژەکان بە شێوەیەک کە لە خزمەتی بەرژەوەندی گشتیدا بێت. شەشەم، پەرەپێدانی گەنجینەی شارستانی کەلتووری بە شێوەیەکی بەرپرسیار و هاوسەنگ لە ڕێگەی ئەنجامدانی ئەرکەکانی ڕووپێوی و دەستنیشانکردن و هەڵکۆڵینی زانستی ورد لە هەموو شوێنەوار و شوێنەوارەکان و پاراستن و نۆژەنکردنەوەی ئەو شوێن و ناوچانە لەسەر بنەمای بەردەوام بە بەردەوام بە ئامانجی پیشاندانی سیما شارستانیەکانی هەرێم. بەڵێ بەڕێزان لەسەر مادەی دوو کێ قسەی هەیە؟ فەرموون دەست بەرز کەنەوە. دکتۆر شێرکۆ و کاک کاوە، مامۆستا عومەر، کاک جەمال، چەند کاک عەباس گیان، سەوسەن خان، بەڵێ کاک جەمال، سەوسەن خان، دکتۆر ڕێبوار. ناوەکانتان ئەخوێنمەوە بەڕێزان. دکتۆر شێرکۆ، کاک کاوە، مامۆستا عومەر، کاک جەمال، سەوسەن خان، دکتۆر ڕێبوار. کەس هەیە نەمان نووسیبێ؟ گوڵستان خان. کەسی تر نییە؟ سەوسەن خان فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەبارەت بە مادەی دووەم لە بڕگەی یەکەم پێشنیار دەکەم گەشتوگوزاری لێ زیاد بکرێت بەو شێوەیە، پەڕەپێدانی خزمەتگوزارییە گشتییەکانی شارەوانی و گەشتوگوزار، پەڕەپێدانی ئاستی خزمەتگوزارییە جیاوازەکانی شارەوانی لە ڕووی چەندیەتی و چۆنیەتییەوە. زۆر سپاس. دکتۆر ڕێبوار فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان من بە ئیزافەی خاڵێک کە دەبێتە بە تەسەلسولی حەوتەم وەکو یەکێکی تر لە ئامانجەکانی ئەم پرۆژە یاسایە ئیزافە بکرێ ئەوەیش ئەوەیە کە ئاماژە بەوە بکرێت کە ڕێکخستنەوە یەکێ لە ئامانجەکانی ئەو پرۆژە یاسایە بریتە لە ڕێکخستنەوەی هەیکەلێت و پەیکەربەندی وەزارەت بە شێوەیە کە گونجاو بێ لەگەڵ پێشڤەچوونانەی کە لەو بوارانە کرێ لە بواری لە ئەوەی کە پەیوەستە بە سێکتەری شارەوانی. سپاس. بەڵێ سوپاس کاک تۆر. کاک جەمال فەرموو. بە ناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی دوو ئامانجەکان دیارە شەش بڕگەیان دانا بۆ دیاریکردنی ئامانجەکان. من پێشنیارەکەم خالێکی تر ئیزافە بکرێ لە نێوان وەزارەتی پلاندانان و وەزارەتی شارەوانی و گەشتوگوزار بۆ ئەو خزمەتگوزاریانەی کە دەکرێن لیژنەیەکی تایبەت پێک بهێندرێ بۆ ئەوەی عەدالەت پیادە بکرێ هەر پارێزگاکان حسابیان بۆ نەکرێ حساب لە بۆ قەزا و ناحیەکانیش بکرێ بە عەدالەت ئەو خزمەتگوزاریانەی کە دەکرێن ئەوانیش بگرێتەوە زۆر سوپاس. بەڵێ کاک جەمال زۆر سوپاس. گوڵستان خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵاهی منیش پێم باشە خاڵێک ئیزافە بکرێ سەبارەت بە فراوانکردن و سەوزایی کردنی زۆرکردنی سەوزکردنی ئەو ناوچانەی کە ناوچەی بەرزاین وەکو شاخ و گرد و ئەوانە بۆ پاراستنی ئەو ناوچانە لە ڕاماڵینی باران. زۆر بەڵێ سوپاس. زۆر سوپاس گوڵستان خان. دکتۆر شێرکۆ. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان گەورەترین کێشە لە یاسای شارەوانی و لە یاسای وەبەرهێنانیشە کە کەلێنێکی گەورەی بۆ بۆ گەندەڵی و بۆ ئازاردانی خەڵک دروست کردووە مەسەلەی هەڵسەنگاندنە. هەڵسەنگاندن لەم یاسایە و لە یاسای وەبەرهێنانیشە مەبەستم هەڵسەنگاندنی بەعدیە دوای ئەنجامدانی پرۆژە. شارەوانی ئیشی ئەوەیە کە خەدەمات تەقدیم بکا و تەنزیمی گەشت و گوزار بکا و پلان دابنێ و ماستەر پلان بکات و ئەمانە بەڵام کێ تەقیمی دوای ئەنجامدانی ئەو خزمەتگوزاریانە ئەکا کە هاوڵاتی ڕازیە لێی یان نا ڕازیە لەو خزمەتگوزاریە کە شارەوانی تەقدیمی کردووە یان نا ئەمە کەلێنە بۆیە لەم مادەی دوایە بڕگەی چوارەم کە ئەڵێ پلاندانان و ڕێکخستن و ئاراستەکردن و بەدواداچوون هەڵسەنگاندنی بۆ زیاد بکەین. و لە کۆی ئەم یاساییە ئەم یاسایەدا گرنگە تەرکیز کەینە سەر مەسەلەی هەڵسەنگاندن چونکە هەڵسەنگاندنە ئاراستەی پلان و بەرنامەی وەزارەتی شارەوانی ڕاست دەکاتەوە بەپێی ئەوەی کە باشیان کردووە یا خراپیان کردووە. سوپاس کاک تورک. کاک کاوە فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان لە مادەی دوو بڕگەی سێ دەڵێ کارکردن بۆ ڕاکێشانی سەرمایە و هاندانی وەبەرهێنان لە ڕێگەی جێبەجێکردنی پڕۆژەکانی وەبەرهێنان. بەڕای من ئەوە ئەرکی یەکەمی دەستەی وەبەرهێنانە نەک وەزارەتی شارەوانی و گەشت و گوزار. بۆیە باشترە وا لێ بکرێت کارکردن بە هەماهەنگی لەگەڵ دەستەی وەبەرهێنان بۆ ڕاکێشانی سەرمایە و هاندانی وەبەرهێنان لە ڕێگەی جێبەجێکردنی پڕۆژەکانی وەبەرهێنان لە هەرێمدا لە چوارچێوەی یاسا بەرکارەکان بە شێوەیەک ببێتە مایەی پێشکەوتنی ئابووری و فەراهەم بوونی هەڵی کاری زیاتر بۆ هاوڵاتیان. واتە ئەرکەکە بە هەماهەنگی بێ لەگەڵ دەستەی وەبەرهێنان. سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک کاوە دەست خۆش بێ. مامۆستا عومەر. بە ناوی خوای بەخشندەی مێرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە بڕگەی یەکەمی مادەی دووەم. من پێم باشە ئەو وشانە مەتاتی نەبن کە بەکارهێنرێن لە یاسا، دیار بن کێشەیەک چارەسەرەکە، فەرەزیەیەک معالەجەیەکە. بۆ نموونە لە بڕگەی یەکەم پەرەپێدانی بکرێتە دابینکردن، چونکە پەرەپێدانی خزمەتگوزاریە گشتیەکان بۆی هەیە وەزارەت دوای چوار ساڵ بڵێ وەڵا من مەسەلەن ئاوی خواردنەوەم بۆ پێنج ماڵ دابین کردووە، بۆ نموونە ئەڵێم، یا گەڕەکێک یا کۆڵانێک، لە کاتێکا شارێک بێ ئاوە. بۆیە بۆ ئەوەی دوایی ئەو ئەندامانی پەرلەمان و پەرلەمان و ئەو دەزگایانەی چاودێری ئەکەن بتوانن لێپرسینەوە لە وەزیرەکان بکەن لەسەر ئەو ئەرکانەی لەسەر شانیانە. بۆیە پێم باشە وشەی پەرەپێدانە بکرێتە دابینکردن کە دووجار بەکار هاتووە. لە خاڵی دووەما پاراستنی ژینگەی هەرێم بە شێوەیەکی خاوێن و تەندروست و بایەخدان بە ناوچە و پانتاییە سەوزاییەکان. پانتاییە سەوزاییەکان وەکو حاجەی هاوڵاتی وان ئێستا. بۆیە وشەی بایەخدان نەبێ، دروستکردن بێ بە پێی پێوەر و ستانداردە نێودەوڵەتیەکان. بەداخەوە ئێستا شارەکان هەمووی بوونەتە چیمەنتۆ. لە سلێمانی بناری گۆیژە ئەکرێتە چیمەنتۆ. ئەگەر ئەمە هەستێکی بەرپرسیارێتی هەبێ، مەسولیەت هەبێ بۆ ئایندە و بۆ ئۆکسجینی پێویست و بۆ سەوزایی و بۆ دیمەنی جوان، لەبەر خاتری چوار دەوڵەمەند کە 500 مەتر خانوویان هەبێ لە بناری گۆیژە ئاوا بە ئیسراحەت سەیری خەڵک کەن لە ناو سلێمانیە، بناری گۆیژە ناکرێتە چیمەنتۆ، ئەکرێتە ئەکرێتە درەختی جوان. ئەمە کێشەی هەولێریشە، تەنانەت کێشەی شارەکانی تریشە. بۆیە ئەو وشەی بایەخدانە بگۆڕێت بە دروستکردن و بنیادنان و شتی یەعنی مەحدود دیاریکراو. خاڵێکی تر بڕگەی پێنجەم، کارکردن بۆ پەیڕەویکردنی بنەمای هاوبەشی کەرتی گشتی و تایبەت. بەڕاستی ئێستا ئەمە کێشەیە. شارەوانی لە دەرەوەی حوکمەکانی یاسای 130 ساڵی 1963 داهاتی شارەوانییەکان ئێستا هێندێک خزمەتگوزاری بە کەرتی تایبەت دەسپێرێ، بە تایبەت کۆکردنەوەی پارە، بۆ نموونە پارەی خۆڵ و خاشاک کە تۆزێ لەوە پێش کاک دابان بە خاڵی پەیڕەوی باسی کرد کە کارێکی نایاساییە. لێرە پێم باشە بڕگەیەک زیاد بکرێ بە پێی یاسا بەرکارەکان، واتە ئەم کارە بکا و هەماهەنگی لەگەڵ کەرتی تایبەت یا کەرتی تایبەت بۆ هەر بوارێک ئەهێنێتە پێشەوە بە پێی یاسا بەرکارەکان بێ، نەوەکو دەستکراوە بێ چۆنی بوێت کەرتی تایبەت بهێنێت بیکا بە گژ هاوڵاتیان و ژیانی ڕۆژانەی خەڵکا. بەڵێ زۆر سوپاس. یەک بڕگەم مابوو ئەگەر دەرفەت ئاخر زۆر هەیە. شەرحەکەی زۆر شەرح مەکە یەکسەر بەسەر چاو. فکرەکە بڵێ. بەسەر خۆی چاو. دوو دەقەیە ئەو پەڕی. بەسەر چاو. خاڵی شەشەم، پەرەپێدانی گەنجەی گەنجینەی شارستانی کلتووری. ئەو دوو لیژنە بەڕێزە پێم باشە ئەمە تۆزێک ڕوونتر بنووسن، تۆزێ نامەفهوومە لام، گەنجینەی شارستانی کلتووری، من ئەزانم مەبەست چییە، بەڵام بۆ ئەوەی هەموو کەس بزانێت چییە دروستتر و دەقیقتر بینووسن. زۆر سوپاس. بەڵێ سوپاس. ڕۆژان خان. بە ناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش لەسەر بڕگەی شەشەم لە ماددەی دوو تێبینیم هەیە، نووسراوە پەرەپێدانی گەنجینەی شارستانی کولتووری. ئەگەر مەبەست لێرە لە دێڕەکانی دوای ئەوە باسی شوێنەوارەکە لە یاسای پاراستن و بەڕێوەبردنی شوێنەوار و کەلەپوورە، کەلەپوور هاتووە نەک کولتووری. ئەگەر مەبەست لە شوێنەوار و کەلەپوورە، هیوادارم لیژنەی تایبەتمەند، لیژنەی شارەوانی ڕوونکردنەوەیەکمان بدەنێ، یان بگۆڕێ ئەو ئەوە بە کلتور بگۆڕێ، کەلەپوور بگۆڕێ نەک کلتور بێت. سوپاس. دەست خۆش، زۆر سوپاس ڕۆژان خان. مادەی دوای ئەوە بخوێنەوە. مادەی سێ، ئەرکەکانی وەزارەت بریتینە لە: یەکەم، داڕشتنی سیاسەتی نەخشەدانی ئاوەدانی لە ڕێگای ئامادەکردنی نەخشەی بنەڕەتی، ماستەر پلان و نەخشەی کەرتی بۆ شار و شارۆچکەکانی هەریم لەسەر بنەمای زانستی و پاڵپشت بە ستانداردی نەخشەسازی بۆ ئەوەی نەخشە و بەکارهینانی جۆراوجۆری زەوی ببیتە پاڵپشتی پەرەپێدانی شارستانی و ئابووریی هەرێم. دووەم، پێشکەشکردنی خزمەتگوزارییەکانی شارەوانی و دروستکردنی ڕێگەوبان و پرد و تونێل لە سنووری شارەوانییەکان و بە شێوەیەک ببیتە مایەی دابینکردنی پێداویستییەکانی هاوڵاتیان و خۆشگوزەرانیی دانیشتووان. سێیەم، سەرپەرشتیکردن و چاودێریکردنی پلان و پڕۆژەکانی شارەوانییەکان و فەرمانگەکانی وزارەت لە شار و شارۆچکەکان و بەدواداچوونی بڕیارەکانی ئەنجومەنی شارەوانییەکان کە لە چوارچێوەی یاسایی و ڕێنمایەکانی کارپێکراوەکان دەردەچن. چوارەم، دابینکردنی ئاوی خواردنەوە و دامەزراندن و وێستگەکانی ئاو و تۆڕەکانی گواستنەوەی ئاو بۆ هاوڵاتیان. پێنجەم، دروستکردنی تۆڕەکانی ئاوەڕۆ بۆ ئاوی قورس و ئاوی باران و لەگەڵ دروستکردنی وێستگەی تایبەت بە دووبارە پاککردنەوەی ئاو. شەشەم،. سەرپەرشتی بەدواداچوونی و جێبەجێکردنی نەخشەی کەرتی و نەخشەی سێکتەرەکانی دیکەی ئاو و ماستەرپلان کە لەلایەن شارەوانییەکان و لایەنی پەیوەندیدارەکان ئامادە دەکرێت بە مەبەستی کۆنتڕۆڵکردن و کەمکردنەوەی کارگێڕیی نەرێنی لەسەر سیمای شارستانی شارەکان. بەڵێ بەڕێزان لەسەر ئەرکەکان کێ قسەی هەیە؟ ئەمە ئەساسی ترین و لە هەموو ماددەکان موهیمترە. ماوە. بەڵێ. حەوتەم، بەڵێ. دانانی پلانی گونجاو بۆ پاک ڕاگرتنی ژینگەی هەرێم لە ڕێگەی کۆکردنەوە و چارەسەرکردنی زانستی بۆ زبڵ و خاشاک لە شار و شارۆچکەکان. هەشتەم، پلاندانان و بەدواداچوون و پەرەپێدانی ناوچە گەشتیارەکان و چالاکی گەشتوگوزاری و پتەوکردنی ڕۆڵی کەرتی تایبەت و کەرتی تێکەلاو و هاندانی سەرمایەی نیشتیمانی و بیانی بۆ بەرهەمهێنان لە کەرتە لە چوارچێوەی پلانەکانی کەرتی گەشتیاری. نۆیەم، ئەنجامدانی کار و ڕێپێوی و پشکنین و هەڵکۆڵینی زانستی و ورد لە ناوچە شوێنەوارییەکان و پاراستن و نۆژەنکردنەوەی ئەو شوێنانە کە لە ڕێگای تیمە پسپۆرەکان بە شێوەیەکی بەردەوام. بەڵێ ئێستا کێ قسەی هەیە؟ جارێ ئێوە بینە خوا دەستان بەڕێزان ئەم لای کاک کاوە. کێ ئەوێ قسە بکا؟ سەوسەن خان، شێخ زاهیر، کێی تر؟ ناوەکان ئەخوێنمەوە بەڕێزان، ئەوەی نەمان نووسیبوو با پێمان بڵێ. کاک کاوە، دکتۆر شێرکۆ، دکتۆر محێدین، مامۆستا عومەر، مژدە خان، کاک مەم، سەرچنار خان، مامۆستا عەبدولستار، گوڵستان خان، کاک باڵامبۆ، دکتۆر هەورامان، کاک بەڵێن، کاک عوسمان سێدەری، کاک کاروان، کاک شاخەوان. سەوسەن خان، کاک شێخ زاهیر. تەواو بەڕێزان؟ بەڵێ بەڵێ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە پێشنیارەکە بوو پێشنیارێکە لە جێی خۆی و مەنتیقە مەسەلەی پەرەپێدان و دابینکردن، بەڵام لە مادەی دوو مەبەستە. لە مادەی دوو بۆ مادەی سێ مەبەستمەوە، یانی کە قسە لەسەر مادەی دوو کرا، بەڵام لەبەرئەوەی ئەمە ئامانجە، یانی ئامانجی ئەم وەزارەتە بەرەو ئەوە دەچێت پەرە بەم بابەتە بدا، بەڵام کە دێتە سەر ئەرکەکان لەوێ حیساباتی ئەومان کردوە بە دابینکردنی ئاو، یانی لەوێنانە چوو ئەرکە لەسەری دیاری دەکرێت بە دابینکردنی، بۆیە نەمانویست وشەکە لە دوو ئامانج و لە ئەرکەکان جێبەجێ بێت، تەبعەن ئەرکیش یانی جێبەجێکردنی ئیش و واجبەکەیە، ئەگەر لە بڕگەی چواری مادەی سێ سەیر کەن سوپاس. بەڵێ زۆر سوپاس. بەڵێ بەڕێزان سەرچنار خان فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان، من وایە بینم لە ماددەی دوو ماددەی سیا تێکەڵاویەک هەیە لە بەینی ئامانجەکان و ئەرکەکانە، ئەگەر بکرێت یانی ئامانجەکان لا ببرێت یان تێکەڵ بکرێتەوە لەگەڵ ئەرکەکانە، بۆ نمونە بڕگەی سێ ئامانجەکان کارکردنە، پلاندانانە، کارکردنە، بە هەمان شێوە لە ئەرکەکانە هاتووەتەوە، زیاتر ئامانجەکان ئەچێتەوە بۆ هۆکاری دەرچواندنی یاساکە. ئامانج لە دەرچنی دەرچواندنی یاساکە ئامانجەکە ئەتوانین لەویا جێی بکرێتەوە هەر ئەرکەکان بێڵێتەوە و یانی تەنزیماتێ بکرێت لە بەینی ئەرک و ئامانجەکان و بکرێت بە یەک مادە و ڕێک بخرێتەوە سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک مەم. بەڕێز سەرۆکی پەرلەمان، وێڕای ئەوەی هاوڕاوم لەگەڵ بۆچوونەکانی سەرچنار خان و پشتگیری لێ یەکەم، هەر بۆ نموونە ئەگەر دیقەت بەین بۆ ئەرکەکان بۆی ئیزافە کرێ، کۆی ئەوانەی لە ئامانجەکانا هاتوون، بۆ نموونە بڕگەی سێیەم، چوارەم، پێنجەم، بەس وشەی پلاندانان یا کارکردن بۆ، کارکردن بۆی لابە، هەموو ئەمانە بن بە ئەرک، کە ئەرکەکە بوو مەجالی موحاسەبەکردنی وەزارەت و وەزیر کە ئەرکەکانی بە تەواوی جێبەجێ نەکردووە، دەستکراوەترە بێ پەرلەمان، ئامانج قابیلی ئەوە بێ، ڕەنگە بۆی بۆی نەهاتە دی، ئاستەنگ دروست بووە، هاوڕام و بەو شێوەی لێ بکرێت، سوپاستان ئەکەم. بەڵێ سوپاس. مژدە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش پێشنیار دەکەم مادەی دوو و سێ بکرێ بە یەک و بە پوختی دابڕێژرێتەوە، پشتیوانی لە قسەکانی سەرچنار خان دەکەم. بەڵێ زۆر سوپاس. مامۆستا عەبدولستار. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان. وەڵا لە خاڵی هەشتەم کە باسی پلاندانان و بەدواداچوون و پەرەپێدانی ناوچە گەشتیاریەکان دەکا، لێرە من سەرنجێکم هەیە ئەویش ئەوەیە کە هەوڵ بدرێ واتە ئیستسنایەکی بۆ بکرێ ئەو ناوچانە هەوڵ بدرێ ئەم ناوچانە بێ کە بە کەڵک کشتوکاڵ نایەت. کشتوکاڵ نایەت. بەڵێ چونکە ئێستا فەرموون لێرە لە دەرەوەی هەولێر لە ئاشۆکان و دارەبەن باشترین زەوی کشتوکاڵیمان هەیە 4000 دۆنمیان تەرخان کردو بۆ پرۆژەی Happy City لە کاتێکدا کە تۆزێکی کە ئەولاتر بڕۆ بچۆ گردێکی بەرز مەنتەقەی شێخ توراب دیارە کە ئاویشی هەیە و مەنتەقەشی بەردەڵانە بە کەڵک کشتوکاڵ نایە. یعنی بەڕاستی من پێم وایە دەبێت لێرە قەیدێک هەبێ، هەوڵ دەین قەیدێک هەبێ کە وەزارەتی شارەوانی ئەو شوێنانە زیاتر بۆ گەشتوگوزار بەکاربێنێ کە بە کەڵکی کشتوکاڵ نایە. سپاس. بەڵێ بەڕێزان ئێمە هەفتەی داهاتوو ئیشاڵڵا پێشنیازەیاسای گەشتوگوزار تەسەورەکەم موناقەشە بکەین چونکە لە لیژنەی شارەوانی تەواو بووە ئەو قەیدەی جەنابت باسیەکەی تیایەتی. دەست خۆش بێ مامۆستا. کاک باڵام بۆ. بەڕێز سەرۆکی پەڕلەمان، مادەی دوو چوارەم، دابینکردنی ئاوی خواردنەوە بۆ دامەزراندنی وێستگەکانی ئاو و تۆڕەکانی گواستنەوەی ئاو بۆ هاوڵاتیان، پێشنیارەکەم ئەمەی بۆ زیاد بکرێت، بە شێوەیەک پێداویستی هاوڵاتیان دابین بکات. و بڕگەی پێنجەم دروستکردنی تۆڕەکانی ئاو بۆ ئاوی قورس و ئاوی باران لەگەڵ دروستکردنی وێستگەی تایبەت بۆ دووبارە پاککردنەوەی ئاو. ئەمە هیچ کاتێکی بۆ دانەنراوە، یەعنی هەق وایە کاتێک دابنرێ ئەمە ساڵانە ڕێژەی چەند دابین بکرێت، یەعنی تۆ تەنها لێرە لە یاساکە بەس ئاماژە بەوە بدەی ئەمە بکرێت، بەس ئەی ئەگەر ئەمە جێبەجێ نەکرا ئەو کاتە چیە بێ؟ لەبەرئەوە پێشنیارەکەم لێرە کە کاتێک دیاری بکرێ یا ڕێژەیەک دیاری بکرێ پێویستە ساڵانە ئەوەنەی تیا جێبەجێ بکرێ. حەوتەم و هەشتەم ئەڵێ پلاندانان و بەدواداچوون، حەوتەم ئەڵێ دانانی پلانی گونجاو. بەڵێ پلان ئەتوانن پلانەکە دانێن بەس ئەی ئەگەر جێبەجێ نەکرا؟ وە پێویستە لێرە ئەوەی بۆ زیاد بکەین دانانی پلانی گونجاو و جێبەجێکردنی نەک تەنها دانانی پلانەکە بێ دانانی پلان ئاسا ئاساییە دابنیشە بەوە چی خۆت پلان دانێ بەس ئایا ئەو پلانەی داتناوە جێبەجێت کردووە یا نا لە هەشتەمیش بە هەمان شێوە پلاندانان و جێبەجێکردنی لە دوای ئەو دەست پێکەینەوە بە بەدواداچوون لەبەرئەوە پلاندانان زۆر ئاسانە بەس جێبەجێکردنەکەی ئەرکە پێویستە ئەرکەکە دیاری بکەین ئەمیش بە هەمان شێوە کە ساڵانە چەندی جێبەجێ بکرێت سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک شاخەوان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادە سێ بڕگەی سێ باس لە ئەنجومەنی شارەوانیەکان ئەکات، دیارە یەنی لە ڕابردوو ئەتوانم بڵێم لە 20 ساڵی ڕابردوو تا ڕادەیەک یەنی ئەنجومەنی شارەوانیەکان یەنی تەفعیل و دەستبەکار و کاری باشیان کردووە، بەڵام ئێستا لەم قۆناغەی ئێستا ئەنجومەنی شارەوانیەکان بە تایبەتی ئەنجومەنی شارەوانی ناحیەکان لەگەڵ قەزاکان تا ڕادەیەکی زۆر یەنی ناڕاستەوخۆ سڕ کراون، لەبەرئەوە یەنی حەق وایە یەنی لەسەر ئەم باب لەسەر ئەو بڕگە لە مادەی سێ یەنی هینێک بکەن یەنی پیاچوونەوەیە بکەن دەست خۆش سپاس. بەڵێ سوپاس کاک کاروان. بە ناوی خودای بەخشندە و میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان ئەمە ڕۆحی یاساکەیە ئەم مادەی هیوادارم یەک تۆز ئەگەر زیاد قسەم کرد کاتم پێ بدەی سوپاست دەکەم بەڕێز سەرۆکی پەڕلەمان من لە مادەی سێ سێ بڕگە ئیزافە دەکەم هیوادارم کە برادەرانمان لە لیژنەی شارەوانی و قانونی بە دڵێکی فراوانە وەری بگرن وەکو برای بەڕێزم کاک باڵام بۆ ئاماژەی پێکرد و فەرمووی ئێمە کێشەی نەخشەدانان و ماستەر پلانمان نییە ئێمە کێشەی ئەومان هەیە کە جێبەجێ ناکرێت یانی گەر متابەعە و دراسەیەکی تەواوی هەرێمی کوردستان بکەی دەبینی کە کێشەیەکی گەورە هەیە من بەدواداچونێکم کردووە لە هەولێر پارێزگای هەولێر 1000 کیلۆمەتر دووجا لە پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین 1569 کیلۆمەتر دووجا و پارێزگای دهۆک بە ئیدارەی سەربەخۆی زاخۆ 743 کیلۆمەتر دووجا پێویستیان بە چاککردن و چاک لێدانی ڕێگەوبانی تازە هەیە. بەڕێز سەرۆکی پەرلەمان دەزانی ئەم پارەیە چەند دەکات؟ دە ملیار و 560 ملیۆن دۆلار دەکات کە ئەگەر بێت و حکومەتی هەرێمی کوردستان بودجەی بۆ تەرخان بکات. ئەمە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە دەمێکە ماستەر پلان دانرێ بەڵام بابەتان چارەسەر نەکراون واتە کەڵەکە بوونەتەوە. فەرموو سەیری شارێکی وەکو ڕانیە بکە، شارێکی وەکو سۆران، وەکو زاخۆ، وەکو کفری، وەکو کەلار، وەکو شار و شارۆچکانی تر دنیایەک مەشاکیلی گەورەیان هەیە، یانی ڕێگەوبان هەیە، جادە هەیە، کۆڵان هەیە، لە ساڵی 2000 ەوە کۆڵان تا ئێستا قیرتاو نەکراوە. یانی تا شوێن هەیە تا ئێستا کارەبای تەواوی بۆ نەچووە، ئاوی بۆ نەچووە، ئاوی پاکی کێشە تا ئێستا یانی بەڕێز سەرۆکی پەرلەمان شوێنمان هەیە ئاوی بیر یانی بە تانکەر ئاوی بۆ دێنن کە ئەمە تاپۆشن ئەو مەنتقانە ئێمە بەڕاستی کاریثەیەکی گەورەیە بۆیە من پێشنیاز دەکەم بڕگەیەک ئیزافە بکەین بڵێین دابینکردنی بودجەیەکی تایبەت بۆ جێبەجێکردنی نەخشە و ماستەرپلانی شار و شارۆچکان چونکە بەڕاستی بە دابینکردنی بودجە و بەبێ جێبەجێکردنی ماستەرپلان و نەخشەی هیچ هیچ کاریگەریەکی نابێت و هیچ شتێک ناگۆڕێ. دووەم، بڕگەیەکی کە ئیزافە بکرێ پاراستنی شوێن و ئاسەوارە مێژووییەکان کە دەکەونە سنووری شارەوانی لە ئامادەکردنی هەر ماستەرپلانێکدا. بەڵێ ئەمە لە بڕگەی یەکەم وەکو ئامانج لە مادەی لە مادەی دووەم لە بڕگەی پێنجەم ئاماژەیەکی بەسیتی پێکراوە، بەڵام بۆ پەرەپێدان ئێمە گرنگ ئەوەیە کە بیانپارێزین. شوێنێکی وەکو مەڵکەندی لە سلێمانی. ئێ حەیفە تۆ دەستکاری هەندێک شوێنی ئەو مەنتقەیە بکەی. یانی ناکرێت تۆ بێی بیکەیە پرۆژەیەکی نیشتەجێبوون یان بیکەیە پرۆژەیەکی گەشتیاری یان لە هەولێر وەکو قەڵای هەولێر. یانی بیانی تەتەوەڕاتێک ڕووبدا چوار ساڵ تر بیدەی بیدەی بە بازرگانێک بیکا بە پرۆژەیەکی گەورە. ئەمە مەنتقەیەکی گرنگە، ئاساریشە و پێویستە بیپارێزین. سێیەمیان بڕگەیەکی کە ئیزافە بکرێت پێشکەشکردنی خزمەتگوزاریە گشتیەکان لە قیرتاوکردن و دابینکردنی ئاوی خاوێن و ڕاکێشانی هێڵی کارەبا بۆ ناوچەکانی نیشتەجێبوون. دووبارە بۆ ئەمە دووبارە دەکەمەوە جەختی لێ دەکەمەوە چونکە خۆشی لە بڕگەی چوارەمدا هاتووە تەقریبەن وەکو دابینکردنی ئاو بەڵام من لە لە ڕانیە دادەنیشم یانی تەمەشا دەکەم لەو مەنتقەیە شوێنی لێ تا ئێستا 20 ساڵ 25 ساڵە کۆڵانێکی قیرتاو نەکراوە ئەمە لە سۆرانیش ڕاستە خۆم خەڵکی سۆرانم یانی لە سۆرانیش ئەمە هەر ڕاستە لە کفریش ئەمە هەر ڕاستە لە زاخۆش ئەمە هەر ڕاستە بۆیە پێویستە یانی یاسا ئیجباری حکومەت بکا مولزەمی بکا بۆی کە بتوانێ ئەمانە چارەسەر بکات لە بڕگەی سێیەم کاتێک کە باس لە سەرپەرشتیکردن و چاودێریکردن دەکرێت بەشداریکردنی بەشداریکردن لە دانانی پلان و پرۆژەکان چونکە ناکرێت تۆ ڕێگە بدەی ئیدارەیەکی سەربەخۆ یاخود ڕێگە بدەی بە تەنها پارێزگایەک یاخود شارێک بە ئارەزووی خۆی ماستەر پلان دابنێت و گەندەڵی گەورەش تێدا کراوە. بەڵێ زۆر سوپاس. بەس ئیجازەم بدە بە خێرایی یەک نوقتەی تر باس دەکەم بەڕێز سەرۆکی پەرلەمان. بڕگەی پێنجەم کە باس لەوە دەکرێت سەرپەرشتی و بەدواداچوون ئەمەیان بە هەماهەنگی پارێزگا و ئیدارەوەی کە سەربەخۆکان بێت ئەم چوار ئیدارە سەربەخۆی کەمان لەگەڵ پارێزگاکان و زۆر سوپاس بۆ ئێوە. بەڵێ سوپاس. سەوسەن خان فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی سێیەم بڕگەی دووەم پێشنیار دەکەم پێشکێشکردنی خزمەتگوزارییەکانی شارەوانی و دروستکردنی ڕێگەوبان و پرد و تونێل لە سنووری شارەوانییەکان و ئەو واوە بکرێتە فاریزە بە شێوەیەک ببێتە مایەی دابینکردنی پێداویستییەکانی هاوڵاتیان و خۆشگوزەرانی دانیشتوان. لە بڕگەی چوارەم دابینکردنی ئاوی خواردنەوە و دامەزراندنی وێستگەکانی ئاو و تۆڕەکانی گواستنەوەی ئاو بۆ هاوڵاتیان، پێشنیار دەکەم بڕگەی یانی ڕستەیەک زیاد بکرێت بەوەی کە و پاککردنەوەیان بە شێوەیەکی بەردەوام، چونکە لە زۆر حاڵەتا ئێمە دەبینین ئاوی خواردنەوە یانی خاوێن نییە یانی قوڕاویە، بۆیە ئەو ڕستەیە زۆر پێویستە زیاد بکرێت. و لە بڕگەی پێنجەمدا کە نووسراوە دروستکردنی تۆڕەکانی ئاوەڕۆ بۆ ئاوی قوڕس دوو ڕێیە دانراوە بکرێتە یەک یەک ڕێ. لە بڕگەی شەشەمدا سەرپەرشتی و بەدواداچوونی جێبەجێکردنی نەخشەی کەرتی نەخشەی کەرتی بکرێتە یەک یا و نەخشەی لێرە نەخشەیە بەڵام تێیەکی زیادە لێرە ئەو تێیە لابردرێ بکرێتە نەخشەی سێکتەرەکانی دیکەی ناو ماستەر پلان کە لەلایەن شارەوانیەکان و لایەنە پەیوەنددارەکان نووسراوە بکرێتە لایەنە پەیوەندیدارەکان ئامادە دەکرێت بە مەبەستی کۆنترۆڵکردن و کەمکردنەوەی کاریگەری نەرێنی لەسەر میدیای لەسەر سیمای شارستانی شارەکان. زۆر سپاس. زۆر سوپاس سەوسەن خان. کاک شێخ زاهیر. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڕێز سەرۆکی پەرلەمان بەڵام تێبینیەکم هەیە لەسەر ئەو دوو دەقەی کە جەنابت دەرێ دوو دەقەیە بەپێی شێوازی گفتوگۆکردن لە دانیشتەکانی پەرلەمان مادەی 54 چوارەم خالی یەکەم ئەندام بۆی نییە لە سێ خولەک زیاتر بدوێت نازانم دوو دەقەکەی دی لە چێ لە دوو گەڕام لەناو پەیڕەو تێدا نییە بەڕاستی لە بابەتی. بەڵام تەحدید نەکراوە بۆ مەوادی قانونی چەنە. بە شێوازی مناقشە کردن گفتوگۆ کردنەوە. سێ دەقە قسە بکە هەندێک کەس سێش زیاتر قسە دەکات. دەرێ لە سێ دەقە زیاتر نیە بەس جەنابت دەرێ لە دوو دەقە یانی لە سێ دەقە قسە بکەن فەرموو. مەبەستم خۆم نییە بەڕێز سەرۆکی پەرلەمان. تێبینی من لەسەر ئەرکەکانی وەزارەت بریتین لە بڕگەی چوارەم، دابینکردنی ئاوی خواردنەوە و دامەزراندنی وێستگەکانی ئاو و تۆڕەکانی گواستنەوەی ئاو بۆ هاوڵاتیان. گواستنەوەی تۆڕەکانی تۆڕەکانی گواستنەوە دابەشکردنیشی بۆ زیاد بکرێت، گواستنەوە و دابەشکردنی ئاو. سەبارەت بەوەی پرسیارێکم لە لیژنەی تایبەتمەند لەسەر ئەوەی ئایا بیر لە چوارچێوە و دەسەڵاتی بیر لێدان لە چوارچێوەی دەسەڵاتی وەزارەتی شارەوانییە یان وەزارەتێکی ترە؟ خۆ گەر لە دەسەڵاتی وەزارەتی شارەوانی بی ئەوە پێویستە لەو ماددەیە ئاماژەی پێ بکرێت چونکە لە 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 خاڵی شەشەم ماددەی چوار خاڵی شەشەم ماددەی چوار ئاماژە بە بەڕێوەبەرایەتی گشتی ئاو و ئاوەڕۆ کە ئەوەیەکی مەعنەوی سەربەخۆشی هەیە و ئاماژە پێکراوە و بەشێکە لە پێکهاتەکانی وەزارەت و هیوادارم وەڵام بدەنەوە زۆر سوپاس. بەڵێ ئەگەر سەیری مادەی 88 بکەی کە پەیوەندی بە قانونەکانەوە هەیە دوو دەقەیە ئەڵێ ئەو ئەندامەی ناوی تۆمار کراوە ئەتوانێ لەسەر هەر مادەیەک. تەنیا یەک جار بدوێت و نابێت لە دوو خولەک تێپەڕکا. بەڵام ئێمە لە مەوزوعی قانونا هەندێک جار لەوەش دەرەچین. زۆر زۆر سوپاس. نا عیلاقەی بە خزمایەتیەوە نییە. مامۆستا عومەر فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە ئەرکەکانی وەزارەت، بڕگەی چوارەم، دابینکردنی ئاوی خواردنەوە و دامەزراندنی وێستگەکانی ئاو و تۆڕەکانی گواستنەوەی ئاو بۆ هاوڵاتیان، پێم باشە ئەمەی بۆ زیاد بکرێت بەپێی پێوەر و ستانداردەکانی پێویستی هەر هاوڵاتییەک بۆ بڕی پێویستی ئاوی خواردنەوە. سەبارەت بە بڕگەی پێنجەم، دروستکردنی تۆڕەکانی ئاوەڕۆ بۆ ئاوی قورس و ئاوی باران لەگەڵ دروستکردنی وێستگەی تایبەت بۆ دووبارە پاککردنەوەی، تەبعەن ئەمە مەبەست لە recycling ە، پێم پێشنیارەکەم ئەم بڕگەی بۆ زیاد بکرێت، بەکارهێن پاککردنەوەی ئاو و بەکارهێنانەوەی لە پێداویستی هاوڵاتیان و شارەکان، یەعنی ئەکرێ بۆ ئاوی خواردنەوە بێ، ئەکرێ بۆ ئاودانی ڕووبەرە سەوزاییەکان بێ. خاڵێکی تر بڕگەی شەشەم، بەڕاستی نازانم ئێمە ئەمەیان چۆن جێکەینەوە، ئەویش ئەوەیە کە ئەمە لێرە وەزارەت ئەرکبارەکا بەوەی کە نەخشە و پلانەکان، ماستەر پلانەکان لە ناو سێکتەرەکانە، لە ناو شارەکانە بە جۆرێک بێت کە سیمای شارستانی شارەکان بپارێزێ. بەڕێزان ئەمە یەکێک لە کێشەکان کێشەی جێبەجێکردنە. لە ناو شارەکانە هێندێ ڕووبەر دانرێ بە شێوەیەکی گشتی ئەنووسرێ بۆ خزمەتگوزاری گشتی. ئەم خزمەتگوزاریە گشتیە دوایی لە بری بکرێتە قوتابخانە، بکرێتە نەخۆشخانە، بکرێتە پارک و سەوزایی، یەکسەر زۆرێک حاڵەت ئەکرێتە پڕۆژەیەکی بازرگانی، ئەدرێتە سەرمایەدارێک و هێندێ دوکانی تیا دروستەکا و لەبری ئەوەی ڕاستە ئەوەش خزمەتگوزاری گشتیە بەڵام لە پێشتر پارکە بە تایبەت هێندێ شوێن کاک لوقمان نازانم ئێوە ئەمە چۆن جێ ئەکەنەوە بۆ نمونە قوتابخانەیەکمان هەیە باخچەیەکی ساوایانیش لە تەنیشتیا لە بەرامبەریا پارچەیەک زەوی هەیە ئایا گونجاوتر باشتر نییە ئەم پارچە زەویە بکرێتە باخچەیەک نەوەکو بازاڕ و دوکان؟ شارەوانی باوەڕتان بێ لە ناو سلێمانیا نمونەی لەم جۆرەمان هەیە هەشت مەتر لە دووری دەرگای باخچەکەوە کردوێتی بە بازاڕ نێرگەلە نێرگەلە کێشانی تیا داناوە بەرامبەر مناڵی تەمەنی پێنج ساڵ. بەڕاستی ئەمە کارەساتە شارەوانی بەم نابەرپرسیارێتە مامەڵە بکا، هیوادارم لیژنەی شارەوانی بەڕێز لە بڕگەی شەشەما ئەمە جێ بکەنەوە کە دەستی وەزارەت و شارەوانیەکان ببەستێتەوە، ڕووبەرێک دانراوە بۆ خزمەتگوزاری گشتی ئەکرێ قوتابخانە بێ، باخچە بێ، نەخۆشخانە بێ، پارک بێ، ئەوانە هەمووی تێنەپەڕێن بیکەنە بازاڕ و دوکان بەپێی میزاجی خۆیان و بەرژەوەندی کەسێک تەحقیق بکا. خاڵێکی تر ئەگەر دەرفەتم بدەی عەفوم کە ئەویش بڕگەی حەوتەمە دانانی پلانی گونجاو بۆ پاک ڕاگرتنی ژینگە. ئێمە دەستەی ژینگەمان هەیە، یاسای تایبەت بە خۆی هەیە. پێم باشە بابەتی کۆکردنەوەی خۆڵ و خاشاک کێشەیەکی زۆر زۆر گەورەیە لە هەموو شارەکانمان. زۆر زۆر بەڕوونی ئەم بڕگە وای لێ بکرێت کە ئەرکی وەزارەتی شارەوانی و شارەوانییەکانە هەستن بە کۆکردنەوەی خۆڵ و خاشاک بەپێی پێوەر و ستانداردە نێودەوڵەتیەکان بۆ ئەوەی ببێتە هۆی پاک ڕاگرتنی ژینگە. پێشنیارەکەم دوو بڕگەش زیاد کەن. وەڵا بۆیان بنێرە بە ئەمەیان بەس ئەیخوێنمەوە. نا نا بۆیان بنێرە شەرح زۆرەکەی بۆیە وەختەکەت لێ ڕوا. دکتۆر محێدین فەرموو. دەستت خۆش بێ مشارەکەت باشە بەس بۆیان بنێرە. بەڕێز سەرۆکی پەرلەمان، یەکەم شت پێم باش بوو بەڕێز وەزیری شارەوانی لێرە بە لە کاتی گفتوگۆکردنی ئەو پرۆژە ئەو پێشنیازە یاسایە کە پەیوەندیدارە بە وەزارەتەکەی ئەوان. دووەمیان من چەند تێبینێکم لە تایبەتی لە خاڵی چوارەم کە باس لە دابینکردنی ئاوی خواردنەوە و دامەزراندنی وێستگەکان و تۆڕی گواستنەوە و دابەشکردنیش کە هاوڕام لەگەر برای بەڕێزم شێخ زاهیری بڕگەیەکی لە هەر ئەوە بۆ ئیزافە بکرێت کە هەوڵدان بۆ کەمکردنەوەی بەکاربردنی ئاوی ژێرزەوی و بۆ دابینکردنی ئاوی خواردنەوە و کارکردن بۆ سوودوەرگرتن لە ئاوی سەرزەوی. فەرامۆشکردنی لایەنی پارک و سەوزایەکانی نێوان شار و شارۆچکەکان پێم وایە کە ئەوەش یەکێکە لە ئەرکەکانی وەزارەت و هەروەها پێشنیار دەکەم کە بڕگەیەک زیاد بکرێت تایبەت بێ بە کۆکردنەوەی پارەی پێشکەش ئەو خزمەتگوزارانەی کە وەزارەت پێشکەشی دەکات هەم لە یاسای ئەوەی کە لە ئەوەی عێراقی ساڵی 63 بەرکارە دوای ئەوەی کە بڕیاری دادگای سلێمانیش درا کە پێویستە وەزارەت هەڵسێ بە کۆکردنەوەی ئەو پارەی خزمەتگوزارانێک پێشکەش کراوە. خاڵێکی تری من ئەوەیە کە تایبەتە بە کەرتی کەشت و گوزار کە یەکێکە لە دەستە گرنگەکانی ئەو وەزارەتە بەڕاستی بە لاوەکی ئاماژەی پێکراوە بۆیە پێشنیاری ئەوە دەکەم ڕاستە لە بڕگەی هەشتەم کە ئاماژەی پێکردووە کە کەرتی تایبەت و کەرتی تێکەڵا و. و بۆ ئەوەی بەرهێنان بکەن لە پلانەکانی گەشتیاری. پێم وایە دەبێ بڕگەیەکی تایبەت بۆ کەرتی گەشت و گوزار کە خاڵێکی تایبەتی بۆ زیاد بکرێت کە یەکێکە لە ئامانجەکانی وەزارەت کە لە بڕگەی 8 داهاتووە، پێم وایە تێر ناکاتن، بۆیە پێشنیار دەکەم بڕگەیەکی تایبەت بە گەشت و گوزار زیاد بکرێتن و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک بەڵێن. بەڕێز سەرۆکی پەرلەمان زۆر سوپاس. دیارە پێشەکی من ئەمەوێ پێ پشتیوانی لە قسەکانی سەرچنار خان و کاک کاروان بکەم لەو پێشنیازانەی کە کردیان و بەرمەبنای ڕوونکردنەوەکەی لیژنەی قانونی کاک عەباسدای لە پەیوەندی بینی خاڵی دوو مادەی دوو سێ تەنها لە بڕگەی دووەم یانی ئەو ئیشکالی دەستەواژەی ئەمێنێ کە لە هەموو بڕگەکانی ترا دروستکردنە دابینکردنە بەس لە بڕگەی دووەم بە پێشکەشکردنی خزمەتگوزاریەکانی شارەوانی هاتووە پێشنیازەکەم ئەو پێشکەشکردنەکەش بکرێتە دابینکردن. زۆر سوپاس. بەڵێ سوپاس کاک بەڵێن. گوڵستان خان فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی سێهەم ئەرکەکانی وەزارەتی شارەوانی لە بڕگەی دووهەمیانە دابینکردنی خزمەتگوزاریەکانی شارەوانی لە جیاتی پێشکەشکردن پێشنیارەکەم دروستکردنی ڕێگەوبان و پرد و تونێل ئەم ئەمەی بۆ ئیزافە بکرێ قیرتاوکردنی کۆڵانەکان و چاککردنەوەی شوێنە خراپبووەکانی ئەوە زیا بکرێت لە سنووری شارەوانیەکان. ئەرکێکی تر دابینکردنی ئاوی پاک بۆ خواردنەوە، چونکە بەڕاستی زۆر گرفتی ئاوی پیس هەیە لە شوێنەکان، بۆ خاڵی چوارەم ئاوی پاک زیاد بکرێ. لە خاڵێکی ترە ئەگەر کۆکردنەوەی پارەی خزمەتگوزاریەکان بخرێتەوە سەر شارەوانیەکان بۆی چیتر ئەم کۆمپانیانەی کە خەریکی کۆکردنەوەی پارەی خزمەتگوزارین کۆتاییان پێ بێت، لێرە ئەوە کۆتایی پێ بێ. سەبارەت بە خاڵی حەوتەم، خاڵی حەوتەم کە باس لە پلانی گونجاوەکە بۆ پاکڕاگرتنی ژینگەی هەرێم لە ڕێی کۆکردنەوە و چارەسەرکردنی زانستی بۆ زبڵ و خاشاک لە شار و شارۆچکەکان، ئەمەی بۆ زیاد بکرێ پێشنیارەکەم جیاکردنەوەی ئەو کەرەستانەی توانای دووبارە بەکارهێنانەوەیان هەیە بۆ وەکو مەوادێکی ئەوەلی بۆ کارگەکان ئەرکی ئەوانە بیکەن. خاڵێکی تر لە بۆ هەشتەم بڕگەی هەشتەمیان پلاندانان و بەدواداچوون و پەرەپێدانی ناوچە گەشتیارییەکان و چالاکی گەشتوگوزاری و فراوانکردنی ناوچە سەوزاییەکان، پتەوکردنی ڕۆڵی کەرتی تایبەت و هەروەها لەوێ ئەو فراوانکردنی ناوچەی سەوزایە پێشنیارەکەم زیاد بکرێ و زۆر سوپاس. بەڵێ سوپاس گوڵستان خان. کاک دابان نوقتەی نیزامی. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بە پێی مادەی 56 قسە ئەکەم، بەڕێزان گوڵستان خان، کاک دکتۆر محێدین، مامۆستا عومەر، چەند بەڕێزێکی تریش باسی خۆڵ و خاشاک و وەرگرتنی ڕەسمیان کرد. ئێمە یاسامان هەیە بۆ ئەمە، یاسای ژمارە 130 ساڵی 1963 مان هەیە کە بەرکارە، یەعنی ئەمە من لە بەڕێزان کاک لوقمان وەردی، لە جەنابیشت و لە کاک بژاریش ئەپرسم کە بڕیاری مەحکەمە هەیە. وەرگرتنی ڕەسم لەلایەن کۆمپانیاوە نایاسایە، لەلایەن کەرتی تایبەتەوە نایاسایە، ئەوەی بماوە کە تەنفیز بکرێ، کە جێبەجێ بکرێ کۆمپانیاکان هەڵوەشێتەوە، بۆ ناکرێ نازانم، من هەفتەی پێشووش یاداشتێکم ما بە بەڕێزێ لەسەر ئەو پرسە. زۆر سوپاس. بەڵێ سوپاس کاک دابان. کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پارلەمان یەک بڕگەمان لەبیر کردووە بنویسین بویە داوا لە داوا دەکەین کە ئەم مادەیە زیاد بکرێتن بکرێتە مادەی دەیەم لە ئەرکەکانی وەزارەتی شارەوانی ئەویش ئەمەیە دروستکردنی پارکینگی گونجاو لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک عوسمان سێدەری. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی سێیەم بڕگەی پێنجەم ئەگەر بکرێت ئەمەی بۆ ئیزافە بکرێت یاخود بکرێت بە بڕگەیەکی سەربەخۆ ئەویش ئەوەیە پێنجەم دروستکردنی تۆڕەکانی ئاوەڕۆ بۆ ئاوی قورس و ئاوی باران لەگەڵ دروستکردنی وێستگەی تایبەت بۆ دووبارە پاککردنەوە و و هەروەها پاراستن و دوورخستنەوەی ئاو و ئاوەڕۆی شار و شارۆچکەکان لە دووبارە چوونەوەی بۆ ناو دەریاچە و ڕووبارەکان. بەڵێ زۆر سوپاس. بەڕێزان ئەو قسانەی جەنابتان ئەیکەن هەمووی قسەی بەجێیە، بەڵام ئێمە قانونێکمان لە هەفتەی ڕابردوو دەنگمان لەسەردا لەسەر پاراستنی ئاو زۆر بە تەفسیلی باسی ئاوی قورس و چۆنێتی ئەو بابەتەمان کرد. لە مەسەلەی گەشتوگوزار ئیشەڵڵا قانونمان هەیە هەفتەی داهاتوو مەشروع موناقەشەیەکەین، بۆیە ئەم وردکاریە زۆر نەکراوە. دکتۆر هەورامان. بەڕێز سەرۆکی پەڕلەمان هەورامان گەچێنەی بە ناوی خۆی بەخشندەی مهرەبان. مادەی سێ بڕگەی دووەم کە لە ئەرکەکانی وەزارەت بریتین لە باسی ئەوە کاڵێ پێشکەشکردنی خزمەتگوزاریەکانی شارەوانی و دروستکردنی ڕێگەوبان و پرد و تونێل. پێشکەشکردنی خزمەتگوزاری دیارەوە لە ئەرکەکانی وەزارەتی شارەوانی، بەڵام ئایا دروستکردنی ڕێگەوبان و پرد و تونێل ئەوە ئیش و کار و ئەرکی وەزارەتی ئاوەدانکردنەوە نییە؟ سوپاس. بەڵێ بەڵێ بێگومان هەرچی لە ناو شارا بێ ئەرکی وەزارەتە هەرچی چوە دەرەوە ئینجا ئەبێتە هی ئاوەدان کردنەوە. دکتۆر شێرکۆ. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان پشتگیری لە وتەکانی برای بەڕێزم کاک کاروان ئەکەم لەگەڵ وتەکانی سەرچنار خان و کاک مەم و مژدە خان سەبارەت بە یەکخستنی ئامانج و ئەرکەکان چونکە وازحە کە نزیکێکی زۆریان هەیە. سەبارەت بە پشتگیری وتەکەی مامۆستا عەبدولستار ئەکەم بۆ بەدەرخستنی زەوی کشتوکاڵی لە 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 باسی شارەوانی و لەو پێناوەدا بڕگەی یەکەم ئیزافەیەکی بۆ بکەین بۆی زەوی کشتوکاڵی بپارێزین لە هێرشی شارەوانی ئەوەی بۆ ئیزافە بکەین کاتێک کە ئەڵێ بۆ شار و شارۆچکەکانی هەرێم بەدەر لە زەویە کشتوکاڵیەکان لە بڕگەی یەکەم بەو شێوەیە زەویە کشتوکاڵەکان ئەپارێزرێ. سەبارەت بە ستاندەردی نەخشەسازی، بەڕێزان ئەگەر وریا نەبین ستاندەرد زۆرن، ستاندەردی لۆکاڵی هەیە، ستاندەردی نەتەوە یەکگرتووەکان هەیە کە باس لە ڕێژەی ئاوی پێویست بۆ هەر مرۆڤێک، ڕێژەی شەقام، ڕێژەی ئەوە، ڕێژەی ئەوە، ڕێژەی ئەوە. بۆیە ئێمە بە موتڵەقی نەڵێین ستاندەردی نەخشەسازی، بڵێین ستاندەردی نەخشەسازی زانستی و نەتەوە سەر بە نەتەوە یەکگرتووەکان. بۆی معیاری بێ، یانی معیاری ئەوە بێ. دووهەم باس لە پێشکەشکردنی خزمەتگوزاری شارەوانی. ئەزمەی خزمەتگوزاریەکان تا ئێستا مەسەلەی کواڵیتی و مەسەلەی وەقتە. یا درەنگ خزمەتگوزاریەکەی پێ ئەگەیەنێ شارەوانی یان کواڵیتیەکی باش نییە. لەو پێناوەیا ئێمە بڕگەی دووهەم ئەمەی بۆ ئیزافە بکەین بڵێین پێشکەشکردنی خزمەتگوزاریەکانی شارەوانی بە پەلە و بە کواڵیتی شیاو. هەر لە بڕگەی دووەمەیا باس لە. بەڕێزان یەک تۆز ئارامی ئەم هۆڵە بپارێزن بۆی گوێمان لێ بێت چیەڵێن. لە دنیایا خەدەماتی خەدەماتی شارەوانی ئەبێ بە دیجیتاڵی کۆنترۆڵ بکرێ یەعنی باسی حکوومەی ئەلکترۆنی ئەکرێ باسی باس لەوە کرێ کە چۆن خزمەتگوزاری زوو بگا و باش بگا بە بە هاوڵاتیان بۆیە بڕگەی دووهەم ئەوەی بۆ ئیزافە بکەین کە ئەڵێن لە سنووری شارەوانیەکان و بە کۆنترۆڵی دیجیتاڵی. کۆنترۆڵی دیجیتاڵی یەعنی ئیتر ئەوە لەوە دەرچوو مەزاج و بە یەعنی حساباتی گەندەڵی و فەساد و ئەمانە، کۆنترۆڵی دیجیتاڵی بەمە حەسمیەکە. بڕگەی سێهەم دیسانەوە یەمە سەر مەوزوعی هەڵسەنگاندن، هیوادارم هەردوو لیژنەی تایبەتمەند یەعنی ڕەچاوی ئەو مەوزوعە بکەن، چونکە کە ئەوترێ نیزام، نیزام پلاندانانە، جێبەجێکردنە، بەدواداچوونە، هەڵسەنگاندنە، ئەو چوارەیە نیزام. نابێ سیانی تیا بێ و هەڵسەنگاندنی تیا نەبێ، هەڵسەنگاندنی پاشی. بۆیە لە سێهەما بڵێن سەرپەرشتیاری و چاودێریکردنی چاودێریکردن و هەڵسەنگاندنی پلان و پرۆژەکان. هەروەها لە بڕگەی شەشەمیشا هەر بە هەمان شێوە سەرپەرشتی و بەدواداچوون و هەڵسەنگاندنی جێبەجێکردن. تەئکیدی لەسەر بکەینەوە بۆوەی کە زەمانەتی ئەوە بکەین کە ئەوەی شارەوانی ئەیکا دواتر هەڵسەنگاندنی بۆ بکا ئایا پێکاوێتی یا نەیپێکا و ئاراستەی خۆی ڕاست بکاتەوە، ئەگەر ئەمە نەبێ هەڵسەنگاندن نابێتە ئەرکێک لە ئەرکەکانی وەزارەتی بەڵێ شارەوانی. کاک کاوە، سوپاس کاک دکتۆر شێرکۆ. بەڕێزان بەڕێزان یەک کەمێک ئارامی بپارێزن یانی هێمنتر بن بۆی گوێمان لێ بێ، فەرموو کاک کاوە. بەڕێز سەرۆکی پەڕلەمان لە مادەی سێ بڕگەی دووەم دەڵێ پێشکەشکردنی خزمەتگوزارییەکانی شارەوانی و دروستکردنی ڕێگەوبان و پرد و تونێڵ. لە ڕاستیدا ئێمە باسی ئەرکەکەین بۆیە دەبێ بکرێتە دابینکردنی خزمەتگوزارییەکانی شارەوانی و دروستکردنی ڕێگەوبان، چونکە دابینکردنەکە ئیلزامیە. ئێمە باسی ئەرکەکەین، ئەرکی وەزارەتی شارەوانیە کە خزمەتگوزارییەکانی شارەوانی و دروستکردنی پرد و ڕێگاوبان ئەوە ئەرکە، بۆیە بکرێتە دابینکردن باشترە. سوپاس دەکەم. بەڵێ زۆر سوپاس. ئەگەر قسەیەکتان نییە بەڕێزان ئەچینە مادە چوار. بەڵێ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، یەک دوو ڕوونکردنەوەی پێویستمان هەیە سەبارەت بە دەسەڵاتی لێدانی بیر. کاک شێخ زاهیر پرسیاری کرد. بەپێی یاسای پاراستن و بەڕێوەبردنی سەرچاوەکانی ئاوی هەرێم لە دەستەڵاتی ئەنجومەنی بەڕێوەبردنی ئاوی هەرێمدایە و بەڕێوبەری گشتی ئاو و ئاوەڕۆی هەرێم لە وەزارەتی شارەوانی ئەندامە لەم ئەنجومەنە. سەبارەت بە داڕشتنی بڕگەی یەکەم کە زۆر تێبینی لەسەرە بوو، دارشتنی سیاسەتی نەخشەی ئاوەدانی لە ڕێگای ئامادەکردنی نەخشەی بنەڕەتی و ماستەر پلان. بەداخەوە زۆرێک لە شار و شارۆچکەکانی خۆمان تا ئێستا نە نەخشەی بنەڕەتیان هەیە نە ماستەر پلانیشیان هەیە، بۆیە لێرەدا وەکو ئەرکێک جەختی لەسەر کراوە کە ئەمە ئەرکی وەزارەتی شارەوانیە بۆ ئەوەی نەخشەی بنەڕەتی و ماستەر پلان بۆ ئەو شار و شارۆچکانە ئامادە بکات کە نییانە و هەروەها بەپێی قانونی ژمارە سێش فەرز کراوە کە ئەبێ وەزارەتی شارەوانی لە ماوەی دوو ساڵدا نەخشەی بنەڕەتی و ماستەر پلان بۆ شار و شارۆچکەکان جێبەجێ بکا. وە سەبارەت بە زەوی کشتوکاڵی تەبعەن ئەم قانونە حوکمەکانی ئەم یاسایە لەسەر سنوورێک جێبەجێ ئەبێت کە ئەکەوێتە ناو چوارچێوەی ماستەر پلانی شارەکان، زەوی کشتوکاڵی ئەکەوێتە دەرەوەی ماستەر پلانی شار، بۆیە دەسەڵاتی وەزارەتی شارەوانی بەسەر زەوی کشتوکاڵیدا نابێت تا زەویەکە نەکوژێتەوە لە موڵکیەتی وەزارەتی کشتوکاڵی و نێتە چوارچێوەی ماستەر پلانی شار. سەبارەت بە پرسی خۆڵ و خاشاک، لە ڕاستیدا ئێمە لە لیژنەی شارەوانی لەگەڵ خوشک و براکانمان تێبینیمان لەسەر بەخشینی ئەم دەسەڵاتە هەبووە بە کەرتی تایبەت، بەڵێ بڕیاری دادگا دەرچووە کە ئەم پرسە پرسێکی نایاساییە و ئێمە لە لیژنەی شارەوانی هەموو ڕێکارێک ئەگرینە بەر بۆ ئەوەی ئەم پرسە ڕاست بکرێتەوە و ئێمە لەگەڵ ئەوەینە کە حکوومەت خۆی ئەم خزمەتگوزارییە پێشکێش بکا. بەڵێ سوپاس. مادەی چوار بەڕێزان بخوێننەوە فەرموون. بەڵێ. فەرموون. وەڵا من پێش ئەوەی مادەی چار بخوێنمەوە جەنابی سەرۆکی پەرلەمان ویستم یەک تێبینی برێم سەبارەت ئەوە یەک لە پێشنیارەکان بوو مادەی سێ و دوو یەک خرێ فعلا ڕێی لیژنەی ئێمەش ئەم بابەتە بوو بەڵام ئێمە پێمان وابوو جەنابی وەزیر دێتە ئێرە هەندێ ڕوونکردنەوە دەدا لەسەر ئەم بابەتانە قسە دەکا کە نەهاتووە ئەگەر بۆ کۆبوونەوەی لیژنە ئامادە نەبێت ترەوە پێش دەبێتە یەکێک لە پێشنیارەکان بێگومان مادەی چوار. بەڕێزان ئێمە بە بەڕێز وەزیری شارەوانیمان وتبوو ئامادەبێ، بەڵام ئەمڕۆ کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانە بۆیە نەیتوانیوە ئامادەبێ. مادەی چوار، وەزارەت پێکدێ لە، یەکەم، وەزیر سەرۆکی باڵای وەزارەتە و بەرپرسە لە کارەکانی و ئاراستەکردنی سیاسەتەکانی و سەرپەرشتی و چاودێریکردنی هەموو بڕیار و فەرمان و ڕێنماییەکانی پەیوەنددار بە ئەرکەکانی وەزارەت و پێکهاتە و دەسەڵاتەکانی و هەموو کاروبارەکانی تەکنیکی و دارایی و کارگێڕی و ڕێکخراوەیی و بەرپرسیارە لە بەردەم ئەنجومەنی وەزیرانی هەرێم. ئەرێ ئەمە دەستکاری نەکەم. ئەو نوسخەی کە. ببورە. وەزیرانی هەرێم و بۆی هەیە بەشێک لە دەسەڵاتەکانی خۆی ڕاسپێرێت بۆ بریکاری وەزارەت و سەرۆکی دەستە یان بەڕێوەبەرە گشتیەکان یان بەرپرسان پێکهاتەکانی وەزارەت. دووەم، نووسینگەی وەزیر فەرمانبەرێک بەڕێوەی دەبات کە بەلایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆی بێت و ژمارەیەک فەرمانبەر یاریدەدەری دەبن. دووەم، بریکار دووەم یەک. بریکاری وەزارەت هاوکاری وەزیر دەکات لە ڕووی ئاراستەکردنی وەزارەت و سەرپەرشتیکردنی کاروبارەکانی لە چوارچێوەی ئەو دەسەڵاتانەی لەلایەن وەزیرەوە پێی دەبەخشرێت و دەبێت لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی بێت. دوو. نووسینگەی بریکاری وەزارەت فەرمانبەرێک بە پلەی بەڕێوەبەر بەڕێوەی دەبات کە دەبێت لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی بێت. سێیەم. ڕاوێژکاران پێویستە شارەزا و پسپۆڕ بن و لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی بن و نابێت ژمارەیان لە چوار ڕاوێژکار زیاتر بێ. چوارەم، بەڕێوەبەرایەتیە گشتیەکان بریتین لەم بەڕێوەبەرایەتیە گشتیانەی خوارەوە و هەریەکەیان بەڕێوەبەرێکی گشتی بەڕێوەی دەبات کە لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی بێت و خاوەن شارەزایی و پسپۆڕی بێت. یەک. بەڕێوەبەرایەتی گشتی دیوان. دوو. بەڕێوەبەرایەتی گشتی کاروباری یاسایی. سێ. بەڕێوەبەرایەتی گشتی نەخشە دانان و ئاوەدانی کە لە ڕووی دارایی و خاوەن کەسایەتی مەعنەوی سەربەخۆیە. چار. بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون. پێنج. بەڕێوەبەرایەتی گشتی پڕۆژەکان. شەش. بەڕێوەبەرایەتی گشتی ئاو و ئاوەڕۆ کە لە ڕووی دارایی و خاوەن کەسایەتی مەعنەوی سەربەخۆ دەبێت. حەفت. بەڕێوەبەرایەتی گشتی شوێنەوار و کەلەپوور، کە لە ڕووی دارایەوە خاوەن کەسایەتی مەعنەوی سەربەخۆیە. هەشت، بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکان، کە لە پارێزگاکانی هەرێم و ئیدارە سەربەخۆکان لە ڕووی داراییەوە خاوەن کەسایەتی مەعنەوی سەربەخۆ و سەرپەرشتیارن لەسەر شارەوانییەکانی قەزا و ناحیەکانی هەرێم. پێنجەم، سەرۆکایەتی شارەوانی لە ناوەندی پارێزگاکانی هەرێم، سەرۆکی ئەم شارەوانییانە بە پلەی بەڕێوەبەری گشتی دەبن. شەشەم. دەستەی گەشتوگوزار خاوەن کەسایەتیەکی مەعنەوی و سەربەخۆ و دارایی کارگێڕی دەبێت و پێکدێ لە. یەک. سەرۆکی دەستە، فەرمانبەرێک بە پلەی تایبەت، کە بەلایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی بێت و خاوەنی شارەزایی و پسپۆڕێتی بێت لە بواری گەشتوگوزار و سەرۆکایەتی دەستە دەکات. دوو. نووسینگەی سەرۆک، سەرۆکی دەستە، فەرمانبەرێک بە پلەی بەڕێوەبەر و بەڕێوەی دەبات کە بەلایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی دەبێت و ژمارەی فەرمانبەر یاریدەدەری دەبن. سێ. بەڕێوەبەرایەتی گشتییەکانی گەشتوگوزار لە پارێزگەکانی ئیدارە سەربەخۆکان. چار. بەڕێوەبەرایەتییەکانی دەستە کە بریتییە لە، کارگێڕی سەرچاوە مرۆییەکان، کارگێڕی و سەرچاوە مرۆییەکان، بە. بەڕێوەبەرایەتی دارایی، جیم. بەڕێوەبەرایەتی کاروباری یاسایی، دال. بەڕێوەبەرایەتی گرێبەستەکان، هە. بەڕێوەبەرایەتی پلان و بەدواداچوون، واو. بەڕێوەبەرایەتی بە بازاڕکردنی گەشتیاری. سا. بەڕێوەبەرایەتی بەڕێوەبردن و جۆر و جۆری و پشکنین. ڕا. بەڕێوەبەرایەتی کاروباری گشتی. حا. بەڕێوەبەرایەتی ئەندازیاری. پێنجەم. ئەنجومەن ئەنجومەنی بەڕێوەبردن. ئەلف. پێکهاتەی ئەنجومەنی بەڕێوەبردن بەم شێوەی خوارەوە دەبێت، سەرۆکی دەستە، سەرۆک، بەڕێوەبەری گشتی گەشت، یانی ئەمە داش، یانی ئەمە لێک جیا کراوەتەوە بۆی کە لەوانەیە لە بەردەستان بێ. داش بەڕێوەبەرایەتی گشتی گەشتوگوزار لە بەڕێوەبەرە لە پارێزگاکان و ئیدارەی سەربەخۆکان و دوو ڕاوێژکارانی وەزارەت کە لەلایەن وەزیرەوە دەستنیشان دەکرێت دەکرێن ئەندام. بەڕێوەبەری دەکرێن بە ئەندام نازانم. بەڕێوەبەری گشتی دیوانی وەزارەتی ناوخۆ ئەندام. بەڕێوەبەری گشتی دیوانی وەزارەتی دارایی و ئابووری ئەندام. بەڕێوەبەری گشتی دیوانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ئەندام. بەڕێوەبەری گشتی کارگێڕی و دارایی یاسایی دەستەی وەبەرهێنان ئەندام. بە. بریکارەکانی ئەنجومەنی بەڕێوەبردن بە زۆرینەی دەنگ دەردەچێت کە لە کاتی یەکسانبوونی دەنگەکان بابەتەکە لە بەرژەوەندی ئەو لایەنە یەکلا دەبێتەوە کە سەرۆک دەنگی بۆ داوە، ئەو بڕیارانەی پەیوەستن بە تەرخانکردنی زەوی دەبێت پەسند بکرێت لەلایەن وەزیر. جیم، سەرۆکی دەستە دەسەڵاتی هەیە هەر پسپۆڕێک لە ناو دەستە یان لە دەرەوەی بانگهێشت بکات بۆ ئامادەبوون لە کۆبوونەوەکانی ئەنجومەنی بەڕێوەبردن بۆ مەبەستەکانی ڕاوێژکاری لە کاتی پێویست بێ ئەوەی مافی دەنگدانی هەبێت. تەواو. بەڵێ بەڕێزان بۆ مادەی چوار هەر بەڕێزێک ئەوێ گفتوگۆ کا با ناوی تۆمار کەین. جارێ با ئەم ئێرە تەواو کەین کاک. یەک لەحزە ئێرە تەواو. جارێ مامۆستا موسلیم با ئێرە تەواو کەین ناوەکان بنووسین. نووسی ئستا خوێنمەوە ئێ ئێرە بەڕێز کاک شەمۆل کاک مسلم کاک شەمۆل کاک عوسمان کاک مەلا ناسر شیرین خان شیرین ئەمین دکتۆرە شایان گوڵستان خان کاک عەلی ئێرە گوڵستان خان کاک هەڵکەوت کاک ئیدریس کاک ئیدریس ئێرەش کاک مەلاوەیسی و نەجات خان. بەڵێ بەڕێزان ئەو بەڕێزانەی ئەنەوەی گفتوگۆ لەسەر مادەی چوارکەم بریتین لە بەڕێزان. بریتین لە بەڕێزان کاک کاوە، کاک تۆر شێرکۆ، کاک تۆر محێدین، کاک سەرکۆ، کاک دیاری، کاک تۆر ئیسماعیل، کاک مامۆستا ئەبوبەکر هەڵەسخان، سەرچنار خان، کاک مە، مژدەخان، کاک عەباس، کاک موسلیم، مامۆستا شەمۆل، کاک عوسمان، کاک مەلا ناسر، خاتوو شیرین، شیرین ئەمین، دکتۆرە شایان، کاک عەلی، گوڵستان خان، گوڵستان سەعید، سەوسەن خان، دکتۆر زێدان، گوڵستان خان، گوڵستان باقی، کاک هەڵکەوت، کاک ئیدریس، کاک مەلا وەیسی، نەجات خان. کاک جەلال. نەجات خان، فەرموو. کاتیش بگرەوە. بەرێز سەرۆکی پەرلەمانی، سەبارەت مادەی چارێ برگێ سیێ و چارێ هەردووکا ڕاوێژکاران دبێت ساڵێت خزمەتێ بێنە دیارکن دیتنا من تبیا 15 ساڵا کێمتر نەبیت بۆ ڕاوێژکارا و هاوەسا چوارەم بۆ برەوبایەتیت ڕێبەبەرێن گشتی تبیاش ده ساڵا کێمتر نەبیت ساڵێت خزمەتێ هەردووکا دا ساڵێن خزمەتێ نەهاتینە دیارکردن تبیا بێنە دیارکردن و زۆر سوپاس. سوپاس کاک مەلا وەیسی. بەناوی خوای گەورەو میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە ماددەی چوار بڕگەی چوارەم خاڵی هەشتەم باس لەوە دەکات کە بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکان لە پارێزگاکانی هەرێم و ئیدارەی سەربەخۆکان لە رووی داراییەوە خاوەن کەسایەتی مەعنەوی و سەربەخۆیە و سەرپەرشتیارن لە شارەوانییەکانی قەزا و ناحیەکانی هەرێم، بەڵام لە زۆر شوێن لە گوندەکانیش شارەوانی هەیە چارەنووسی ئەوان چی لێدێت چونکە لێرە دیاری نەکراوە و هەروەها لە ئەوەی پێنجەمیش کە باس لەوەیە کە سەرۆکایەتی شارەوانی لە ناوەندی پارێزگاکانی هەرێم هەبێت بەڵام باسی ئیدارە سەربەخۆکان نەکراوە ئایا لەوێ ئەو سەرۆکایەتی شارەوانیان ناکرێنەوە؟ زۆر سپاس. سپاس. کاک ئیدریس. بەرێز سەرۆکی پەرلەمان، مادەی چوار برگەی سیام ڕاوێژکاران پێویستە شارەزا و پسپۆر بن و لایەنگری هەلگری بڕوانامەی بەرایی زانکۆ بن. لێرە دیار نەکراوە لە چی بوارێکدا شارەزا بن، بۆیە من پێشنیار دەکەم ئەبێ ڕاوێژکاران ئەبێ شارەزایی لە شارەوانی و گەشت و گوزار و شینوار و ژینگە بن. هەروەها لە خالەکانی بەرێوەبەرایەتی گشتی هاتووە بۆ کردنەوەی هەر پرۆژەیەک گەشت و گوزار پێویستە بەرەزامەندی بەرێوەبەرایەتی گشتی ژینگە بێت بۆ ئەوەی کە ژینگەی کوردستان بە ئاستەی ئێستا نەبێت. بۆیە من پێشنیار دەکەم کە بەرێوەبەرایەتی گشتی ژینگە لێ زیاد بکرێت. زۆر سپاس. سپاس. کاک هەڵکەوت. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە مادەی چوار بڕگەی پێنج هاتووە دەڵێت سەرۆکایەتی شارەوانی لە ناوەندی پارێزگاکانی هەرێم، سەرۆکی ئەم شارەوانیانە بە پلەی بەڕێوەبەری گشتی دەبن. لێ لە پرسیارێک دێتە ئاراوە بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە هەمان کاتدا ئیدارە سەربەخۆکان وەزارەتەکان هەمان کار لە ڕووی کارگێڕی و داراییەوە وەک پارێزگاکان تەعامولی لەگەڵ دەکەن. بۆچی لێرە تەنها پارێزگاکان هاتووە؟ بۆیە پێشنیار دەکەم و پێم باشە لە برگەی پێنجا هاتووە ئەڵێ سەرۆکایەتی شارەوانی لە ناوەندی پارێزگاکان و ئیدارە سەربەخۆکانی هەرێم سەرۆکی ئەم شارەوانیانە بە پلەی بەڕێوەبەری گشتی بن لێرە ئیدارەی سەربەخۆکانی بۆ زیاد کرێ. بەڵێ زۆر سپاس. گوڵستان خان، گوڵستان باقی. بەڕێز سەرۆکی پەرلەمانی، سەبارەت مادەی چارێ برگا یەکەم خاڵا دویێ، برگا دویێ خاڵا ئێک و دوو، برگا سیێ و یا چارێ، ئەڤ هەمیە بەحسێ بروانامەیێ کری تێدا. د ڤان برگا و خاڵان دا یا دیار کری کو ئەو کەسێ ڤان بەرپرساتیا وەرگیتن یان کار بکەتن د ڤ بارە دا دڤێت بروانامە زانکویێ هەبیت و بسپۆر بیتن. پرسیار بۆ لیژنە شارەوانی و گەشت و گوزار ئەڤەیە مادام پرۆژەی گەشت و گوزارێیە دڤێت بەحسا بسپۆریێ کربا کا کیش دەرچویان بخۆ ڤەدگرتن چونکی دەما گوت بسپۆر یەعنی موهەندز بخۆ ڤەدگریت پیڤەرە موهەندزێ چاندنێیە کومەکا بیاڤا بخۆ ڤەدگریتن لەوما دڤێت تایبەت بەحسێ دەرچوێن گەشت و گوزارێ ژی دناڤ دا بهێتە بحس کرن مادام پرۆژەی گەشت و گوزارێیە هەروەسا خاڵاسێ بەحسێ ڕاوێژکاران یێ کری و بەڕێوبەرێن گشتی ڕاوێژکار دڤێت بسپوریاوی گەشت و گوزار بیتن و شارەزا بیتن هەروەسا ڕێوەبەرێن گشتی ژی و ساڵێن خزمەتێ ژی بهێنە دیار کرن وەکی نەجات خانێ بەحس کری پشتگیریاوی بکەن. زۆر سپاس. کاک تور زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، تێبینیەکانم لەسەر ماددەی چوارەم لە خاڵی سێیەم کە پێشتر نەجات خان و گولستان خانش ئاماژەیان پێکرد، پێویستە ڕاوێژکارەکان 15 ساڵی خزمەتیان ئاماژەی پێ بکرێ و بەڕێوبەری گشتیش 10 ساڵی خزمەت کە بەپێی یاسا و عورفەکان هەیە ئاماژەی پێ بکرێ. بەڵام تێبینی ترم لەسەر ڕاوێژکارەکانە کە لە خاڵی سێیەم ئاماژە بە ڕاوێژکارەکان دەکا، بەڵام لە خاڵی پێنجەمی ئەنجوومەنی دەستەی گەشتوگوزار دەڵێ دەبێ دوو ڕاوێژکاری وەزارەت کە لەلایەن وەزیرەوە دەستنیشان دەکرێن بۆ دەستەی گەشتوگوزار. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەزارەت دەڵێ چوار ڕاوێژکارمان دەبێ هەبێت و وەزارەتی شارەوانی و گەشتوگوزاریش چوار سێکتەری سەرەکی لە خۆی دەگرێ کە شارەوانییە، ئاو و ئاوەڕۆیە و گەشتوگوزارە و شوێنەوار. بۆ دەبێ لێرە گەشتوگوزار تەنها دوو ڕاوێژکاری بۆ دابین بکرێ، سێ کەرتەکەی تر یەکێک لە کەرتەکان بەبێ ڕاوێژکار دەمینێتەوە. ئێمە لە یاسای گەشتوگوزاریش کە ئامادەیە هەفتەی داهاتوو دەخرێتە بەرنامەی کار، پێویستە بڵێین دەستەی گەشتوگوزار دوو ڕاوێژکاری هەبێ نەک دوو ڕاوێژکاری وەزارەت. بەڵێ. ئەوە خاڵێکی زۆر گرنگە و خاڵێکی تریش خاڵی پێنجەم کە سەرۆکایەتی شارەوانەکانی ناوەندی پارێزگاکانی هەرێم بە پلەی بەڕێوبەری گشتی بن، بەڵام ئایا لە ڕووی یاساییەوە بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی دەکرێت کەسێک پلەکەی بەڕێوبەری گشتی بێت و و سەر بە بەڕێوبەری گشتی پارێزگاکەش بێ کە هەمان پلەی هەیە؟ بۆیە ئەوەش دەبێ بە وردی دیراسە بکرێت. زۆر سپاس. سپاس. سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان. سەبارەت بە ماددەی چوارەم بڕگەی یەکەم، لە ڕاستیدا من تێبینیم لەسەر وەزیر سەرۆکی بالای وەزارەتە، وەزیر خۆی بەرزترین دەسەڵاتی هەیە، ئایا پێویستە ئەوە بنووسرێ کە سەرۆکی باڵای وەزارەتە؟ لە بڕگەی سێیەم پشتیوانی لە نەجات خان دەکەم سەبارەت بە ساڵانی خزمەت. لە بڕگەی شەشەم خاڵی پێنجەم باسی ئەنجومەنی بەڕێوەبردن دەکات کە پێکهاتەی ئەنجومەن بەڕێوەبردن بە شێوەی خوارەوە دەبێت، سەرۆکی دەستە، بەڕێوەبەرانی گشتی گەشتوگوزار لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان و لێرە لە خاڵی تر دەڵێت دوو ڕاوێژکارانی وەزارەت کە لەلایەن وەزیرەوە دەستنیشان دەکرێن ئەندام. چونکە ئەوە یاسایە خۆی دەبی بە ڕوونی ئاماژەی پێ بدرێت، بۆیە من پێشنیار دەکەم بەو شێوازەی لێ بکرێت، دوو ڕاوێژکاری وەزارەت کە لەلایەن وەزیرەوە دەستنیشان دەکرێن دەبنە ئەندام لەو ئەنجومەنە و بۆ بڕگەکانی تریش بە هەمان شێوازی لێ بکرێ و لە بڕگەی با پێشنیار دەکەم کە ڕستەی کۆتایی بەو شێوازەی لێ بکرێ، بڕیارەکانی ئەنجومەنی بەڕێوەبردن بە زۆرینەی دەنگ دەردەچێت لە کاتی یەکسانبوونی دەنگەکان، بابەتەکە لە بەرژەوەندی ئەو لایەنە یەکلا دەبێتەوە کە سەرۆک دەنگی بۆ داوە لەو بڕیارانەی پەیوەستن بە تەرخانکردنی زەوی دەبێت لەلایەن وەزیرەوە پەسەند بکرێن نەک زەوی دەبێت پەسەند بکرێت لەلایەن وەزیرەوە، بۆیە پێشنیار دەکرم بکرێتە بە تەرخانکردنی زەوی لەلایەن وەزیرەوە پەسەند بکرێت. زۆر سپاس. گوڵستان خان، گوڵستان سەعید. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی چوار بڕگەی یەکەم کە باسی وەزیر ئەکات، بەداخەوە ئەگەر ئێمە بمانەوێ ئەم حکوومەتە بە موئەسەساتی بکەین و یاساکە وابێت، من پێم گرنگە ئاماژە بدرێت بە بڕوانامەی وەزیریش، بۆی وەزیرەکان لە ئاستێکی باڵایە ئەو ئەرک و بەرپرسیارێتیە وەربگرن، بڕوانامەکەیان لانی کەم ماستەر بێت. لێرە ئاماژە دراوە بە نووسینگەی وەزیر بڕوانامەکەی زانکۆ بێ، بەڵام هیچ ئاماژەیەک بە بڕوانامەی وەزیر نەدراوە. سەبارەت بە ڕاوێژکاران پێم گرنگە لە بڕگەی سێهەم پێویستە شارەزا و پسپۆڕ بن لە بواری ئەرکەکانی شارەوانی لە بواری ئەرکەکانی شارەوانی و ڕاوێژکاران ئەبێ پسپۆڕ بن و لانی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆی بن، هەر ئاماژە بدرێ بە بەکالۆریۆس چونکە بەرایی زانکۆی پەیمانگاش ئەگرێتەوە و نابێت ژمارەیان لە چوار ڕاوێژکار زیاتر نەبێت و ماوەی خزمەتیان لە 15 ساڵ کەمتر نەبێت. ڕاوێژکار ئەرکەکەی زۆر قورسە لەبەرئەوە ئەبێ دیاری بکرێت کە کەسێکی تەواو شارەزا بێ. زۆر سوپاس. مامۆستا شەمۆل. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی چوار خاڵی بڕگە یەکەم خاڵی یەک پشتگیری لە گوڵستان خان دەکەم کە ناکرێ وەزیر بڕوانامەکەی دیاری نەکرێ، چونکە نووسینگەی وەزیرەکە بڕوانامەکەی دیاری کراوە کە دەڵێ دەبێ هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆ بێ، بەڵام لە وەزیر هیچ دیاری نەکراوە، بۆیە پێویستە دیاری بکرێت کە لانی کەم ماستەر یا دکتۆرای هەبێ. سەبارەت بە بڕگەی دووەمیش بریکاری وەزارەت، لەوێش دیسان پسپۆڕیەکە دیاری بکرێ، پسپۆڕی یاسا بێت، چونکە زۆربەی زۆری کاروبارەکانی وەزارەت یاساییە، بۆیە پێویستە بریکاری وەزیر یاخود وەزیرەکە خۆی پسپۆڕیان لە یاسا هەبێ. سەبارەت بە بڕگەی سێیەمیش ڕاوێژکارەکان پێویستە شارەزا و پسپۆڕ بن و لانی کەم ئەوانیش هەڵگری بڕوانامەی دکتۆرا یا ماجستەر بن. بۆ خاڵی پێنجەمیش پشتگیری دکتۆر زێدان دەکەم. زۆر سپاس. سپاس. کاک مەلا ناسر. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادە چوار بڕگەی یەک خاڵی دووەم پشتیوانی لە مامۆستا شەمۆل و گوڵستان خانیش ئەکەم بۆ ئەوەی نووسینگەی وەزیر فەرمانبەرێک بەڕێوەی دەبات کە بەلانی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی بێت و ژمارەیەک فەرمانبەر یاریدەری دەبن. یەک ئەبێ پێویستە لە خاڵی یەکەمشا وەزیر بڕوانامەی بەرایی زانکۆی کەمتری نەبێ و هەروەها ئەو یاریدەدەرانەی بەڕێوەبەری دووەم، ئەوانەش نابێ ئەوانەش نابێ شادەی زانکۆییان نەبێ کە یاریدەری هینە بن وەکیلی وەزیرەکە بن. بەڵام دوو لە خاڵی لە بڕگەی پێنج سەرۆکایەتی شارەوانی ناوەندی پارێزگاکانی هەرێم سەرۆکی ئەم شارەوانیانە دەبن بە بەڕێوەبەری بە پلەی بەڕێوەبەری گشتی. ئەم بڕگەیە بکرێت بە سەرۆکی شارەوانییەکانی ناوەندی پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان، ئەگەر ئەمە وای لێ بکرێ بۆیە بەو شێوەیە بگۆردرێ ئەوا ئۆتۆماتیکی سەرۆکی شارەوانییەکانی ئیدارە سەربەخۆکانیش دەبن بە ئەندام لە ئەنجومەنی وەزارەت. زۆر سوپاس. شیرین خان، شیرین ئەمین. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەبارەت بە مادەی چوار بڕگەی یەکەم، بەڕاستی منیش ئەو پرسیارەم بوو کە دەڵێت وەزارەت پێک دێت لە وەزیر یەکەم، دووهەم نووسینگەی وەزیر، سێهەم بریکاری وەزارەت، چوارەم نووسینگەی بریکاری وەزارەت. یەعنی سەیری ئەم بڕگەی یەکەم و دووەمە بکەین بۆ هەموو ئەمانە ئەڵێت جگە لە وەزیر دەبێت هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆ بێت. دەکرێت پلەکانی دوای وەزیر هەڵگری بڕوانامەی بڵێین بڕوانامەی زانکۆ بێت، بەڵام خودی وەزیر هەڵگری بڕوانامەی زانکۆ نەبێت. بۆیە بە هەمان شێوە منیش پشتگیری لە گوڵستان خان و تەواوی ئەو ئەندامانە دەکەم کە پێویست دەکات وەزیریش هەڵگری بڕوانامەی بەکالۆرۆس بێت. سەبارەت بە بڕگەی دووهەمی. بەڕێزان تکایە. سەبارەت بە بڕگەی دووهەم خاڵی یەکەم، بریکاری وەزارەت هاوکاری وەزیر دەکات لە ڕووی ئاڕاستەکردنی وەزارەت و سەرپەرشتیکردنی کاروبارەکانی لە چوارچێوەی ئەو دەسڵاتانەی لە لایەن وەزیرەوە پێی دەبەخشرێت، دەبێت لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆ بێت. پێشنیار دەکەم کە بکرێت بە بڕوانامەی بەرایی پسپۆڕایەتی زانکۆی هەبێت. سەبارەت بە بڕگەی پێنجەمی، سەرۆکایەتی شارەوانی لە ناوەندی پارێزگاکانی هەرێم، سەرۆکی ئەم شارەوانیانە بە پلەی بەڕێوەبەری گشتی دەبن، بەڵام ئاماژە بە ناوەندی ئیدارە سەربەخۆکان نەکراوە، بۆیە پێشنیار دەکەم پۆلێن بکرێت بە پێی پلەی شارەوانیەکان. زۆر سوپاس. کاک کاوە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەبارەت بە ماددەی چوار بڕگەی یەکەم منیش پشتگیری هەموو ئەو بەڕێزانە دەکەم کە داوا دەکەن وەزیر بڕوانامەی لە بڕوانامەی زانکۆیی بەلایەنی کەم کەمتر نەبێ. ناکرێت مدیر مەکتەبی وەزیر بڕوانامەی زانکۆ کەمتر نەبێ بەڵام وەزیر بڕوانامەی زانکۆی نەبێ کەمتری هەبێتن. ئەوە بڕگەی یەکەم. لە بڕگەی سێیەم ڕاوێژکارەکان یەک لە مەرجەکانی پشتگیری ئەو بەڕێزانە دەکەم کە داوایان کردووە نابێ ساڵانی خزمەتکردنی لە 15 ساڵ کەمتر بێ، ئەمە زیاد بکرێتن. ئەوەی تر لە بڕگەی چوارەم کاتێک باسی بەڕێوەبەرایەتیەکان دەکات لە کۆی هەشت بەڕێوەبەرایەتی گشتی چواریان دەڵێ کە لە ڕووی داراییەوە خاوەنی کەسایەتی مەعنەوی سەربەخۆ بێت. لە ڕاستیدا ئەوە پێویست نییە، لەبەرئەوەی وەزارەت خۆی خاوەنی دارایی سەربەخۆ بێت، لە بودجەی ساڵانە تەخسیسی بودجە بۆ دەکرێت، ناکرێتن لە کۆی هەشت بەڕێوەبەرایەتی گشتی چواریان خاوەنی دارایی سەربەخۆ بن و چواریان سەر بە وەزارەت بن و وەزارەت بۆیان دیاری بکە. بۆیە باشترە هەمویان وەکو یەک بن و بودجەکە هەر لە وەزارەت بێ نەک چەند بەڕێوەبەرایەتیەک خاوەنی دارایی سەربەخۆ بن. سوپاس. کاک تۆ شێرکۆ. حەسکەی لۆ دکتۆری والێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە هەروەکو نوقتە نیزامییەکیش زیاتر ئەو تێبینیانەی کە ئیڵێین جوابمان دەست ناکەوێ نە بە بەڵێ نە بە نەخێر نە جا خۆشبەختانە من لە مادەی سێیە ما قبل ئەخیر کەس بووم لەبەرەوە هیوادارم تێبینیەکان لە ڕاپۆرتی جەنابتانە بە حوکمەی کە ما قبل ئەخیر کەس بووم بۆ مەسەلەی هەڵسەنگاندن و شتەکان زۆر زۆر گرنگن ئەوانە ئێمە یانی بە واقعی هیوادارم پشتگیری لە وتەکانی گوڵستان خان و کاک کاوە و شیرین خان ئەکەم سەبارەت بە مادەی پێنج بڕگەی یەکەم باس لەوەیە کە ئەڵێ بەرپرسیارە بەرامبەر ئەنجومەنی وەزیران ئەی بەرپرسیار نییە وەزیر بەرامبەر پەرلەمان؟ لەبەرئەوە جێی خۆی نییە بڵێین بەرپرسیارە بەرامبەر بە پەرلەمان و ئەنجومەنی وەزیران پەرلەمانێکی بۆ زیاد کەین. لە بڕگەی سێهەمە فەقەرەی پێنج دیسانەوە مەسەلەی هەڵسەنگاندنەکەیەتە پێشەوە کە ئەڵێ بەڕێوەبەرایەتی گشتی پلاندانان و بەدواداچوون و هەڵسەنگاندن ئاوا بۆی جێی بکەینەوە لە هەموو جێگەیەکی شیاوی خۆیا بۆی کە ئین بێت. لە بڕگەی شەشەما بە هەمان شێوە ها بەڕێوەبەرایەتی پلاندانان و بەدواداچوون و هەڵسەنگاندن بە هەمان شێوە. زۆر سوپاس. کاک سەرکۆدەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چوارەم ئەوەی کە زیاترە یەکەم وەزیر. سەرۆکی باڵای وەزارەتە و بەرپرسە لە کارەکانی ئاراستەکردنی سیاسەتەکانی سەرپەرشتی و چاودێریکردنی هەموو بڕیار و فەرمان و ڕێنمایەکانی پەیوەندیدار بە ئەرکانی وەزارەت و پێکهاتەکان و ئەوەی کە دکتۆر شێرکۆ باسی کرد یعنی ئەڵێ بەرپرسیارە لە بەردەم ئەنجومەنی وەزیران. گرنگە لێرە بەرپرسیارەتی بێت لە بەرامبەر سوڵتەی ڕەقابیە، یان ئەوانەی کە چاودێریەکەن لەسەر وەزارەت بە تایبەتی پەرلەمان و چاودێری. کاک لوقمان. فەرموو کاک سەرکۆ دەی. بەڵێ. بڕگەی دووەم، نووسینگەی وەزیر فەرمانبەرێک بەڕێوی دەبا کە بەلایەنی کەم هەڵگری بڕوانامەی بەرایی و زانکۆیی بێ و ژمارەیەک فەرمانبەر یاریدەدەری دەبن. لێرە پێویستە کات تەحدید بکرێت، یعنی ئەو ژمارەیە چەندە، یعنی ناکرێت بە ڕەهایی ژمارەیەک دیاری بکرێت و کە ئەو کاتە وەزیرە توانێت ئەو لەو پێویستیەکانی خۆی زیاتر دابین بکات. پێویستە کات ئەو ژمارەیەک بە تەحدیدی بۆی دیاری بکرێت چەندێکی پێویستە. دووهەم، بڕگەی دووهەمی نووسینگەی بریکاری وەزارەت فەرمانبەرێک بە پلەی بەڕێوبەر بەڕێوەی دەبات کە دەبێت لانی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆ بێت. یعنی ئەم خۆتان ئەزانن ئێمە پلەی بەڕێوبەر سێ خاڵبەندیمان هەیە، ئەوەی کە ئەقدەم وانە ئەوەیش دیاری بکرێت زۆر گرنگە. سێمیش ئەوەی کە پەیوەستە بە ڕاوێژکاران، پێویستە شارەزا و پسپۆڕ بن، لانی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆ بن، نابێت ژمارەیان لە چوار ڕاوێژکار زیاتر بێ. ئێمە لێرە ئەم چوار ڕاوێژکارە لەسەر چ ئەساسێک دانراوە کە هەشت بەڕێوبەرایەتی گشتیمان هەیە؟ خاڵی شەشەم، نووسینگەی سەرۆکی دەستە فەرمانبەرێک بە پلەی بەڕێوبەر، هەر لێرە دیاری کراوە. ئەمەیش ئەوەی کە زیاتر مەبەستمە دیسان ئەڵێ ژمارەیەک فەرمانبەر یاریدەدەری بن. دەست خۆش کاک سەرکۆ، وەختەکەش تەواو ئەگەر هەیە بە نووسین بنووسە. دەست. کاک دیاری فەرموو. دەست. دەست خۆش. بەناوی خوا بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چوار بڕگەی یەکەم پشتیوانی هەریەک لە بەڕێزان کاک دکتۆر شێرکۆ و کاک سەرکۆ دەکەم. دەبێت وەزیر لەبەردەم ئەنجومەنی وەزیران و هەروەها پەرلەمانیشە بەرپرسیار بێت، ئەم بابەتە گرنگە. بڕگەی دووەم، نووسینگەی وەزیر فەرمانبەرێک بەڕێوەی دەبات، ئەم فەرمانبەرە پۆستەکەی چێ بێت؟ بۆ پۆزشنەکەی دیاری نەکراوە، بۆ پۆزشنی ئەوانی دیکە دیاری کراوە، هی بریکاری وەزیر و بەڕێوبەرایەتیەکانی دیکە، دەستەکانی دیکە، بەڵام بۆی ئەم دیاری نەکراوە کە دەبێت دیاری بکرێت. ئەو خاڵی دووەم، ژمارەیەک فەرمانبەر چەنە؟ یعنی دەکرێت وەزیرێک بۆ نمونە ژمارە لە یەکەوە هەیە بێ کۆتا، یعنی دەکرێت وەزیرێ بۆ نمونە بەدڵی خۆی 100 فەرمانبەر دابنێ، 50 فەرمانبەر دابنێ، هەر کەسێکی ویست دایبنێت. ژمارە چەنە؟ ژمارە کۆتایی نییە، لەبەرەوە بەڕاستی دەبێت دیاری بکرێت ئاوا نەڕوات. خاڵی سێیەم، ڕاوێژکاران پێویستە شارەزا و پسپۆر بن، لانی کەم هەڵگری بڕوانامەی برایی زانکۆ بن. پشتیوانی هەموو هاوڕێیانە دەکەم کە دەبێت شارەزاییەکەی یان ئەزموونەکەی لە 15 ساڵ کەمتر نەبێت و ڵێڵێ ژمارەیان لە چوار ڕاوێژکار زیاتر نەبێت. پرسیارەکە ئەوەیە هەمومان بۆ خۆمان دەزانین ڕاوێژکار بە تایبەت یانی تەخەسوسیان لە بابەتێکی دیاریکراوە هەیە، هەندێ جار کۆمەڵێ شتی تایبەت و پێویستی و ئانی دێنە پێشەوە. ئایا لەم کاتەیا گەر ئەمانە تەخەسوسیانەوە نەبوو پێویستیان بە ڕاوێژکارێکی دیکە بوو؟ لێرە تەواو قوفڵ کرا ئیتر ئەم وەزیرە بۆی نییە ڕاوێژکارێکی دیکە دابمەزرێنێ یان ڕاوێژکارێکی دیکە بێنێت بە گرێبەست بێت یان بۆ ماوەیەکی کاتی بێت بۆ ئەم بابەتەی کە پێویستیان پێیەتی؟ لە خاڵی شەشەمیش نووسینگەی سەرۆکی دەستە فەرمانبەرێک بە پلەی بەڕێوەبەر بەڕێوەبەری دەکات کە بەلانی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆ بێت و ژمارەیەک فەرمانبەری یاریدەدەر دەبن، تکایە بێ ژمارەکە دیاریکرابێت. زۆر سپاس. کاک مام مام بورهان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، دەربارەی مادەی چوارەم بڕگەی یەکەم، منیش هاوڕام لەگەڵ هەموو ئەو بەڕێزانەی کە دەبێت وەزیر پلەکەی بڕوانامەی بەکالۆریۆسی هەبێت. بەنسبەت خاڵی دووەمی ئەمان بڕگەوە، نووسینگەی وەزیر فەرمانبەرێک بەڕێوەی دەبا کە هەڵگری بڕوانامەی برای زانکۆیی بێ، چەند فەرمانبەرێک یاریدەدەری دەبن، بۆ نموونە کە نابێت لە سێ فەرمانبەر زیاتر بن، مدیری نووسینگە، سکرتێر، یەکێکی کە بۆ هاوبینی بوو بۆی دەستی وەزیر کراوە نەبێ بە کەیفی خۆی نووسینگەکەی 15 20 کەسێ دابنێ. بە نسبەت بڕگەی سێیەم شتێک هەیە من حەزەکەم ڕوونی کەم و هەم بۆم یاسایە هەم بۆ یاساکانی کە. لە لای ئێمە لە ناو فەرەنگی کوردیە ڕاوێژکار تەواو نییە، چونکە ڕاوێژکار ئەو پرۆسەی ڕاوێژکردن بەکار نایەنێ، پرۆسێسی ڕاوێژ پێکردنە، خۆی لە ڕاستیا ڕاوێژ پێکار تەواوترە ئەگەر لە ناو یاساکان دوای جێگەی کەنەوە. وە من پێشنیازەکەم بەم شێوەیەشی لێکرێ. پشتیوانی لە هەموو بەڕێزانە یەکەم کە ئەبێ پسپۆڕییەکانیان دیاریکراو بێ سەرەڕای ئەوەی ساڵانی خزمەتیشیان دەستنیشان بکرێت. بە نسبەت بڕگەی شەشەم بڕگەی شەشەم خاڵی یەکەم سەرۆکی دەستە فەرمانبەرێک بێ بە پلەی تایبەت بەپێی ئەو دەسەڵاتانەی بۆ سەرۆکی دەستە دیاریکراوە کە چوار بەڕێوەبەری گشتی ئەندامن تیایە، ئەم سەرۆکی دەستەیە، بەڕێوەبەری گشتی ئەندامن تیایە، ئەم پلەی تایبەتە وا پێیەچێ سەرۆکی دەستەکە پلەکەی بریکاری وەزارەت بێ و ئەمە بە بارگرانییەکی بینم، بۆیە پێویستە کات دیاری بکرێ. سەرەڕای ئەوە لە بڕگەی دووەم ئەگەر دیقەت بدەن نووسینگەی سەرۆکی دەستە فەرمانبەرێک بە پلەی بەڕێوەبەر ئەبێت کە لانیکەم هەڵگری بڕوانامەی ژمارەیەک فەرمانبەری ئەبێت بریکاری وەزیر بریکاری وەزیر لە بڕگەی دووەم خاڵی دوو، بریکاری وەزیر تەنیا یەک مودیری نووسینگەی هەیە، بەڵام سەرۆکی دەستە لێرە چەند فەرمانبەرێکیش لە نووسینگەکەی بێ هاوشانی وەزیر کە پێم وایە ئەمە دیسانەوە بارگرانیە و زۆر سوپاس. مژدەخان. بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چوار بڕگەی یەکەم لە ئەو خاڵی یەکەم وەزیر پێویستە بە بڕای من شەهادەکەی دیاری بکرێ و سەبارەت بە خاڵی دوو لە نووسینگەی وەزیر ئەوەش کە نووسراوە ژمارەیەک فەرمانبەر پێویستە ئەوەش تەحدید بکرێ. پشتیوانی هەموو بەڕێزانە دەکەم کە لەگەڵ ئەوەدان ژمارەکەی تەحدید بکرێ و دابنرێ بۆ ئەوەی وەزیر دەستواڵا نەبێ لە دانانی هەرچەند فەرمانبەرێک بۆ خۆی بە ئارەزووی خۆی. خاڵی سێیەم. نووسراوە بەس لێرە نەبووی. نەنووسراوە. نا، فەرموو. ببورە. دەی. خاڵی سێیەم ڕاوێژکاران، ئەوەش مەفروزە پسپۆریەکەی دیاریکراو بێ و لەگەڵ ساڵانی خزمەتی چەند بێ، یەنی ئەوەش ساڵانی خزمەتی تێدا دیاری نەکراوە هەم پسپۆریەتێکەشی. خاڵی چوارەم بۆ بەڕێوەبەرایەتیە گشتیەکانی ئەویش ساڵانی خزمەتی بۆ زیاد بکرێ. لە خاڵی هەشتەم خاڵی پێنجەم عەفوو، سەرۆکایەتی شارەوانی لە بەو شێوەی لێ بکرێ، سەرۆکایەتی شارەوانی لە ناوەندی پارێزگا و ئیدارە سەربەخۆکان لە هەرێم. سەرۆکی ئەم شارەوانیانە بە پلەی بەڕێوەبەری گشتی دەبن، چونکە ئێمە ئیدارەی سەربەخۆمان هەیە لە هەرێمی کوردستان، بە تەنها پارێزگاکان نین. لە خاڵی شەشەم بڕگەی دووەمی کە دەڵێ نووسینگەی سەرۆکی دەستە فەرمانبەرێک بە پلەی بەڕێوەبەر بەڕێوەی دەبات کە لانی کەم هەڵگڕی بڕوانامەی بەرایی زانکۆ بێت و ژمارەیەک فەرمانبەر، ئەوەش ئەو ژمارەیە نەبێ و مەتاتی نەبێ یانی ژمارەکە تەحدید بکرێت. سوپاس. تەواو. دکتۆر مەحێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، من ئەوەی لە هەیکەلێتەکەی وەزارەت کە چۆن پێک دێ پێشنیاری ئەوە دەکەم کە سەرۆکی دەستە بێتە پێش یعنی بێتە لە دوای خاڵی دووەم بێتن کە لە دوای بریکاری وەزارەت بێت نەک لە دوای ڕاوێژکاران و بەڕێوەبەرانی گشتی کە چکو سەرۆکی دەستە لە ڕووی پلەبەندیی وەزیفیەوە لەوان پلەکەی بەرزترە ئەوە یەک. دووەم، پێشنیاری ئەوە دەکەم کە وەزارەتی شارەوانی دوو بەڕێوەبەری دوو بریکاری وەزارەتی هەبێ، یەکێکیان بۆ کاروباری شارەوانیەکان، ئەویتریان بۆ گەشت و گوزار و شوێنەوار بێ. پرسیارێکم هەیە لە بڕگەی پێنجەم کە باس لەوەی دەکات سەرۆکاتی شارەوانی لە ناوەندەکانی پارێزگاکان و سەرۆکی ئەو شارەوانانە کە بە پلەی بەڕێوەبەری گشتین. ئەدی ئەدی ئەوەی بەس باسی پارێزگاکان دەکات، ئەی سەرۆکی شارەوانەکانی ئیدارە سەربەخۆکان پلەکانیان چییە؟ ئەوە پێم وایە دەبی معالەجە بکرێتن. لە خاڵی شەشەم یەکەم پێم وایە دەبی پلەی سەرۆکی دەستە دیاری بکرێت، پلەکەی دیاری نەکراوە. ئەوانی تر پلەکانیان دیاری کراوە، پێویستی بە دیاریکردنی پلەکەی دەکرێتن و دەستە لە پلەبەندی وەکو گوتم بەرزترە ئەو خاڵەی کە پەیوەندی بە ئەوەکانەوە هەیە و لە هەمان کاتدا پێم وایە لە هەیکەلەتی وەزارەت باشێک وەکو پێشنیارم کرد کە دوو بریکاری وەزارەتی بێچیان بۆ گەشت و گوزار و شوێنەواری بێ تریان تایبەت بێ بۆ کاروباری. شارەوانیەکان و زۆر سوپاس. دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح، لە بڕگەی یەکەمی ماددەی چوار پشتیوانی لە گولستان خان و شیرین خان دەکەم، بۆیە پێشنیار دەکەم لە کۆتایی بڕگەکەدا بەو شێوەی لێ بکرێت، لە کۆتاییدا بە لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس بێت و لە پسپۆریی وەزارەتەکەی بێت. سەبارەت بە بڕگەی سێیەم لە کۆتاییەکەیدا بەو شێوەی لێ بکرێت و ساڵانی خزمەتیان لە 15 ساڵ کەمتر نەبێت. زۆر سپاس. زۆر سپاس کاک عوسمان سێدەری. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی چوار بڕگەی سێیەم ڕاوێژکاران پێویستە شارەزا و پسپۆر بن و لانی کەم هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆ، لێرە نووسراوە زانکۆیی، ئەو یاوە لە ڕووی کەلیمەوانیەوە بێ بنووسێت زانکۆ بن و نابێت ژمارەیان لە چوار ڕاوێژکار زیاتر بێت و هەروەها خزمەتیشیان لە 10 ساڵ کەمتر نەبێت. زۆر سپاس. سپاس کاک موسلم. دەست خۆش کاک عوسمان. کاک موسلم. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا سپاس بۆ لێژنەی تایبەت بە لیژنەی شارەوانی. من چەند تێبینیەکم هەیە لەسەر مادەی چوار. سەرەتا کە باس لە وەزیر وەکو سەرۆکی باڵای وەزارەت و دیاریکردنی بەرپرسیارەتی وەزیرەکە، بەڕاستی وەک هاوڕێیان ئاماژەیان پێدا، تەواوی پشتیوانی قسەکانی مامۆستا شەمۆل و شیرین خان و کاک کاوە و برادەرانەکەم لە دیاریکردنی پسپۆڕی وەزیر کە سەرۆکی باڵای وەزارەتە، ناکرێ وەزیر بەڕاستی پسپۆڕییەکەی دیاریکراو نەبێت تایبەت بە یاسایی یان ئەندازیاری و بە هەمان شێوە پلە و بڕوانامەکەی دیاری نەکرێ کە لانیکەم ئەبێ بڕوانامەکەی یا ماستەر یا دکتۆرا بێ و هەروە پشتیوانی بەڕێز خۆشەویستم دکتۆر شێرکۆکەم کە بێ بەڕاستی وەزیر بەرپرسیارە لە بەردەم پەرلەمانی کوردستانیش وەک دامەزراوەیەکی ڕەقابی. ئەنجا لە خاڵی دووەمە ئەڵێ نووسینگەی وەزیر ئەتوانێ ژمارەیەک فەرمانبەر یاریدەری هەبێت، بەڕاستی ئەبە ئەبێ دیاری بکرێ بۆی سنوورەکەی دیاریکراو بێ. لە خاڵی سێیەمە کە باسی ڕاوێژکارانەکە، ئنجا ئەم ڕاوێژکارانە کە خۆی لە چوار ڕاوێژکارا ئەبینێتەوە، ئەمیشیان بە هەمان شێوە هەڵگری بڕوانامەی بەرایی زانکۆیی نووسراوە، ئەبێ ئەبێ بەڕاستی ئەمەشیان بڕوانامەکەیان دیاریکراو بێ، بەلانی کەم ماستەر بێت ئەگەر دکتۆراش نەبن، چونکە ئەگەر هاتوو ئێمە لێرانە تەعاروزێک دروست ئەبێ ئەگەر وەزیر پلەکەی دیاریکراو نەبێ و ڕاوێژکارەکانیش کە بەڕاستی ئەمانە هاوکار و پشتیوانیەکی باشی وەزیرن لە بەڕێوەبردنی وەزارەت، ئەگەر ئەمانیش نەتوانن پسپۆڕی دیاریکرایان هەبێ لە ئەندازیاری، لە ڕاوێژکاری و بڕوانامەی ماستەر و دکتۆرایان نەبێ، چۆن ئەتوانن بەڕاستی هاوکاری وەزیر بن؟ و خاڵێکی دیکە کە لە شەشەما باس لە نووسینگەی سەرۆکی دەستە کە ژمارەیەک فەرمانبەر بە هەمان شێوە ئەگەر ئەوەش دیاری بکرێت. ئەگەر بەنووسین بەس بەڕێزان تێبینی ئەکەین لە گفتوگۆکان بەشێکی زۆری پێشنیارەکان دووبارەن، بۆیە ئەکرێ پشتیوانی پشتیوانی تەواوی هاوڕێیانەی پێشووترتان کە بابەتەکانیان خستووەتە ڕوو. زۆر کاک عەلی. سپاس. بە ناوی خوای گەورە و میهرەبان پشتیوانی قسەکانی دکتۆر زێدان و شیرین خان و گوڵستان خان ئەکەم، بەڵام من یەک مولاحەزەم هەیە حەزەکەم لیژنەکە جوابم باتەوە. ئێستا هەیکەل تێکەڵیەکی گەورە لە هەیکەلی ئیداری شارەوانیەکانا هەیە، بەپێی خاڵی پێنجەم ئەم تێکەڵیە زیاترە بێ. بۆ نمونە ئێستا قەزا و ناحیەکانی سلێمانی خۆیان بەڕێوبەرایەتی گشتی شارەوانیان هەیە، سەرۆکایەتی ناو سلێمانی بەڕێوبەری هەیە، بەڵام بەڕێوبەرەکە ڕاستەوخۆ ڕەبتە بە وەزارەتەوە. گەرمیان بەڕێوبەرایەتی گشتی شارەوانی هەیە، قەزا و ناحیەکان ڕەبتن بەمەوە. بەپێی ئەمە بێ کەواتە ئەوەی ئیدارە سەربەخۆکان نامێنێت بەڕێوبەرایەتی کە ئێستا هەیانە، بەڵام ناوەندی شارەکان کە ئێستا بەڕێوبەرە ئەبێ بە بەڕێوبەرایەتی، قەزا و ناحیەکانی دەوروبەریش بەڕێوبەرایەتیەکی تریان بۆ دروست ئەبێت. یانی بە بۆچوونی من ئەمە پوخت بکرێتەوە لەمە، ناوەندی پارێزگاکان و ناوەندی ئیدارە سەربەخۆکان بەڕێوبەرایەتی گشتیان هەبێ. بۆ نموونە بازیان یا بە چوارقوڕنەیاکوێ سەر بە بەڕێوبەرایەتی گشتی شارەوانیەکانی سلێمانیە، بەڵام سەنتەری سلێمانی سەر بە بەڕێوبەرایەتی گشتی شارەوانیەکانی سلێمانی نیە، خۆی ڕاستەوخۆ سەر بە وەزارەتە. بۆیە داواکارم ئەمە ڕێک بکرێتەوە. سوپاس. کاک کاروان. بەناوی خودای گەورە زۆر سوپاس. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە ڕاستدا هەمان تێبینەکەی کاک عەلیم هەبوو لە بڕگەی پێنجەم و شەشەمدا. کاتێک کە باس لەمان دەکەین ئەم بەڕێوبەرایەتیانە لە ئیدارە سەربەخۆکان چۆن معالەجە دەکرێن؟ ئایا لیژنەی بەڕێز، لیژنەی قانونی چۆن توانێ معالەجەی ئەم بابەتە بکا؟ بۆ نمونە ئیدارەکانی ڕاپەڕین، ئیدارەکانی زاخۆ، سۆران، گەرمیان، ئەم بەڕێوبەرایەتیانە چیان بەسەر دێت؟ چارەنووسیان چۆن دەبێت؟ و چۆن جیاوازی لەگەڵ ناو شارە گەورەکان دەکرێت؟ ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، دەستەی گەشتوگوزار کە دەڵێ کەسایەتیەکی مەعنەوی دەبێت، باشە کەسایەتی مەعنەوی دوای دەڵێ کەسێک بە پلەی تایبەت. ئەم پلە تایبەتە مەبەست لە چیە؟ بۆ تەعریف ناکرێ؟ چون خۆی بەڕێوبەر لە ژێر دەستێتی، بەڕێوبەری گشتی، کەواتە ئۆتۆماتیکیەن تەحسین حاسڵە کە بریکاری وەزیرە، بەڵام بۆ لێرە ئاماژەی پێ ناکرێ؟ بۆیە من پێشنیاز دەکەم ئەوە بکرێ بریکاری وەزیر بۆ ئەوەی کە خۆمان لەوە ڕزگار بکەین و زۆر سوپاس. کاک تور ئیسماعیل. بەلێ جەنابی سەرۆکی پەرلەمانی ئەف مادە گەلێکی درێژە ئەز بێژم شەش دەقە ژیت کێمن مرۆڤ سەر باوی چم گەلێک چوار پەرن شبەرندە کە تو توان داوای تعدیلی پەیڕەو کەن وەختی بدەیەمە بەلێ ئەس ئەولەن پیشنیار کەم ئەف مادە ببیتە سێ مادە دا ژێک بێتە دەرێ و ژێک بێتە ناسن گەلەکە چووە ناوێک ڕا. ئەڤە تێبینیا منە یەکی تێبینیا دوێ ئەس پشتەوانیا کاک مسلمی و کاک دیاری و دکتور شێر کوتکەم کو پێتویە وەزیر بەرپرس بیت بەرامبەر پەرلەمان ژێ ئەوش بێتە ئیضافە کرن. دیسا پشتەوانیا خوشکا گولستان و برای کاوا و دکتور شێرکو و خوشکا مژدە و برای مسلم کەمت بێتن یعنی شەهادە بۆ وەزیریشی بێتە دیارەکردن معقولینە بۆ مدیر مەکتەبی بێتە دیارەکردن و بۆ وەزیری نەهێتە دیارەکردن. ئەوە تێبینیە من یادی ئەس بینم طبعا پێویست ناکەت بێژیت یەکەمە مەڕەسەن مادەی چارێ مادەی چارێ بیتە خاڵ ئێک دوو سێ چار و پێنج. تێبینیا من یادی ئەڤەیە دیێدا بێشتن بۆ وەزیری هەیە سەڵاحیاتێت خۆ دەسەڵاتێت خۆ بدەتە هەندێک ئەخیرت بێژیتن یان بەرپرسانی پێکهاتەکانی وەزارەت. ئەڤە دبیتە جهێ ناکوکی خلافێ بەحسێ کیش بەرپرسانە بەحسێ مدیر عامایە بەحسێ مەسئول بەشایە بەحسێ کێیە ئەگەر ئەڤە بیتە جهێوێ و یان ئەوێ گونجای ببینیت ئەو من یراه مناسبا دا جهێ خلافێ تێدا چێ نابیتن. تێبینیا من یادی ئەڤەیە ئەز دبینم ئەز پشتەوانیا دکتۆر محێدینی دکەم فعلا PTV محتاج دوو وەکیل وەزیرایە دا هەرێکی بسپۆریەکی و اختصاصێکی وەرگریتن تقریبا چونکی ئەف وەزارەتە پێک تێتن شارەوانیەژی و تێ پێک تێتن گەشت و گوزارێژی فەکە دوو وەکیل وەزیر بن دێ هەر وەکیل وەزیرێک مختص بیتن پێکی والله اعلم. سپاس. شەش دقەکە تەواو سەرچنار خان فەرموو. باست گوتش فەرموو سەرچنار خان دێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، تایبەت بە بڕگەی یەکەم وەک سەروەزیر منیش هەر پشتگیری لەو بەڕێزانە ئەکەم کە بڕوانامە دیاریکراو بێت. لە خاڵێکە خاڵی بڵین دێڕی چوارەم ئاڵە وەزیر بۆی هەیە بەشێک لە دەسەڵاتەکانی خۆی بسپێرێت، یعنی ئەمە شتێکی جەوازیە ئەگەر نەیسپارد بە تایبەتی ئێستا وەزیر لە حزبێکە و بریکارەکەی لە حزبێکی ترە، خۆ ئەگەر دەسەڵاتی پێ نەیە ئەبێ بە بندیوار. اینجا بریکاری وەزیریش کاری بۆ دیاری نەکراوە لێرە، یعنی ئەگەر بێتە سەر بڕگەی دووەم سەیری کەی بریکاری وەزیر کاری بۆ دیاری نەکراوە، ئەگەر وەزیر سەلاحیەتی نەیاتێ هیچ ئیشێکی نامێنێ بۆ خۆی دانیشێ. بڕگەی دووەمی نووسینگەی وەزیر یعنی چی؟ من تێناگەم بڕوانامەی بەرایی زانکۆیی، بەرایی زانکۆیی حەزەکەم یعنی تەفسیرێکمان بۆ بکەن. ئێمە شەهادەی بەکالۆریۆسمان هەیە، بڵێ بەکالۆریۆس بەرایی زانکۆیی لە هیچ کوێیەکا من نەمبینیوە. بەکالۆریۆس هەیە، دکتۆرا هەیە، ماستەر هەیە، مەسەلەن شەهادەکانی تێ، بەڵام بەرایی یعنی چی؟ بوترێت ئەو بەراییانە لە هەر کوێیەکی ئەم پێشنیارە هاتوون بەڕای من بکرێ بە بەکالۆریۆس باشترە. ئەو بڕگەی دووەمەش کە ژمارەیەک فەرمانبەرەکانی بۆ تەحدید بکرێت، هەر ئاوا نەیەت، ئەگەر سێ دانەیە چوار دانەیە بەپێی پێداویستی ئەو نووسینگەی وەزیرە بۆ دیاری بکرێت. بڕگەی دووەم کە وەکو وتم ئەبێ ئەرکەکانی بریکاریش دیاری بکرێت بۆ ئەوەی ئەویش بەرچاوڕوون بێ کە چ ئەرکێکی هەیە. خاڵێکی تر لە سێهەما پسپۆڕی ئەو ڕاوێژکارانە دیاری بکرێت، پسپۆڕیەکانیان جیاجیا بن، ئەوەڵە بەپێی پسپۆڕی بەس ئەبێ جیاواز بێت، چونکە ئەم وەزارەتە کار لەسەر شوێنەوارەکە، کار لەسەر گەشت و گوزارەکە، کار لەسەر بەشەکانی تری شارەوانیەکات. خاڵێکی تر بڕگەی شەشەم کاتێ یەینە باسی دەستەی گەشت و گوزار، ئەوە لیژنەی شارەوانی خۆشیان باشە زان هەفتەی داهاتوو ئێمە پێشنیازە یاسایەتە ناو پەرلەمانەوە لەسەر دەستەی گەشت و گوزار. لێرە کە یەتەوە باسی دەستەی گەشت و گوزارەکات و باسی پێکهاتەکەی ئەکات ئەوە یانی بڵێن تێکەڵاوێک دروست ئەبێ لە بەینی هەردوو یاسا ئەبێ ئەمە خاڵ بە خاڵ بزانین تەزاروب دروست نەبێ لە لە یاسای گەشت و گوزارە کە هەفتەی داهاتوویە لەگەڵ ئەمە ئەکرا هەر بە شێوەیەکی وەکو چۆن لە ڕؤوس نوقات بە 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 عام باس کرایە دەستەی گەشت و گوزار نەک بێتە سەر ئەم وردەکاران لە چی پێکیەت و چەند کەس و چەندێکی بۆ تەحدید دەست دەکرێ خۆش سەرچنار بۆی خان دروست نەبێت. وەختەکەت تەواو سوپاس مامۆستا ئەبوبەکر. باش. سوپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، یەکەم خاڵی یەکەم منیش تێبینیم هەیە لەسەرەوەی کە ئەبێ فەرمانبەرەکانی نووسینگەی وەزیر دیاریکراو بن. لەسەر بریکاری وەزیر لە کابینەی یەکەمی حکوومەتی هەرێمەوە ئەم کێشەیە هەیە و جۆرەها ناونرا لە بریکاری وەزیر. بریکاری وەزیر تەنها خەڵات و پاداشتدانەوەی هەندێک کادیری حیزبیە. لەم کابینەیە من دوو بریکاری وەزیر خۆیان پێیان وتم، یەکیان وتی لەگەڵ تیمی حکوومەتی حیزبەکەی خۆیان وتوێتی ئەوەنە حساب بۆ ناگرە، پەنجەی ئاوا بەرز کردوێتەوە. من ساڵەکە لەم لیژنەیەشم بەڕاستی چەندین کۆبوونەوە دانیشتنمان کردووە تا ئێستا بریکاری وەزیرم نەبینیوە. بۆیە بریکاری وەزیر ئەگەر هەیە ئەبێت سەڵاحیەتەکانی دەستنیشان بکرێن، نەک چاوەڕێی مەرحەمەتی وەزیر کا. وە خۆشتان نەزانن کاتێک کە وەزیر پێی ناکرێ بە کارەکانی هەڵسێت، چونکە ئەندامی ئەنجومەنی وەزیرانە، وەزیرێکی تر کارەکانی ڕادەسپێرێت. دووەم، لە خاڵی سێما پشتگیری نەجات خانەکەم کە ئەبێ ساڵانی خزمەت 10 ساڵ و 15 ساڵ بۆ بەڕێوەبەرە گشتیەکان و ڕاوێژکارەکان بەڕاستی تەحدید بکرێ. ئەخیر خاڵ، من پێم وایە ئەنجومەنی وەزارەت ئەبێ بەشێک بێ لەم پێکهاتەیە، پێویست بە مادەیەکی سەربەخۆ ناکات، چونکە لە مادەی یەکەما پێناسەی کردووە کە ئەنجومەنی ڕاوێژکاری وەزارەتی شارەوانی و گەشت و گوزارە کە دوو ئەنجومەنی هەیە، ئەنجومەنی بەڕێوەبردن لەگەڵ ئەنجومەنێکی ڕاوێژکاری. زۆر سپاس. کاک جەلال پەرێشان. زۆر سپاس بەڕێز سەرۆکی پەرلەمان. من مادەی دووەم قسەی لەسەر دەکەم بەڕاستی، یعنی مادەی چوارەم دووەم من بە پێچەوانەی ڕابۆچوونی زۆران بەڕاستی پۆستی وەزیر پۆستێکی ینی سیادی گەورەیە، ئاساییەگە بڕوا نامەی نەبی پێشمەرگە بی لە چیا دە پاس ساڵ یان لە خود لە ئەو کات فشاری لەسەر بۆ ڕۆیی و ئەو لە چیا بووە شۆڕش کردووە، ئێمە لە لێرە بڕوانامانەوە گرتووە، زۆر ئاساییە بێ بڕوانامە وەزیر. یەک دوو بریکاری وەزیر دەرێ هاوکاری وەزیر دەکات. بەڕاستی وەزارەتێک ئەو هەموو بەڕێوەبەر هەشت بەڕێوەبەرەتی گشتی هەیە، دوام هەمووشمان دەزانین هیچ شتێک بە بەڕێوەبەری گشتی دیوان ناڕوا. پۆستی بریک ئەمە هەموو شتێک دەڵێن ئەگەر شتێک بارگرایی دارایی هەبی با نەبی، یعنی بریکاری وەزیر حەلەقەکی وەسڵی زیادە، بەڕاستی زیادە، یعنی نەسریەی تایبەت و ئۆتۆمبیلی تایبەت و پاسەوان و شوفێر و بەڕاستی بە مەزەندەی من زۆر زیادە بریکە. دیسان دەڵێمەوە هیچ شتێک بەبێ بەڕێوەبەری گشتی دیوان ناڕوا، یعنی بیرکاری وەزارەت ئەو حەلەقە زیادە بەڕاستی بە من زیادە، ئەوەی دووەم هەر زیادە و نەمینێ باشترە و زۆر سوپاس. هەڵس خان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، سەبارەت مادە چار یەکەم پاڵپشتی ئەوان بەڕێزات کەم ئەبێت ئاماژە پندێ کری کوپێتیڤیە بڕوانامە وەزیری بێتە دەستنیشان کردن چکیمە وەزیری هەی بڕوانامە احتمالە یا ئامادەیی ژینە بتن. سەبارەت خاڵە دوێ نویسینگەها وەزیری ئەو فەرمانبەرە بێنە تەحدید کردن پاڵپشتی ئەوان بەڕێزان کەم ئەبێت گەل هەندێدا کو هژمارە وان فەرمانبەرا بێتە دەستنیشان کردن. مادە دووەم سەر بریکارێ وەزارەتێ هەندێک وەزارەتا دوو بریکارێت هەین هەندێک وەزارەتا ئێکێ هەیل ڤێرێ پێتڤیە دوو تشت بێنە کردنێ پێشنیارام ئەڤەیە ئێک ئەرکێ بریکارێ وەزارەتی چییە؟ یعنی ڕاستە خاڵا ئێکێدا ئاماژە پێکری بەس ئەگەر وەزیری ئەو دەسەڵاتە نەدانێ دمینتە بێ دەسەڵات. دوو هژمارەوانەژی بێتە دەستنیشان کردنێ. سێیەم سەبارەت ڕاوێژکاران ڤێرێ چار ڕاوێژکار گەلەکن یعنی ئەڤە خر تەکلیفا مادیە لەسەر حکوومەتێ بوچی بۆ وەزیرەکی چار ڕاوێژکار بێنە داناتن بەرین و کەت خاڵا پەیڕەویش دەم ئاماژە پێ کرد ئێکش وان چار ڕاوێژکاران لەهجا بادینی نزانتن یعنی ئەف چار ڕاوێژکارە بدیدنا من زێدەنە. چوارەم خاڵەکە دیتر بێتە ئیضافەکردنێ سەر خاڵە هەفتێ بەڕێوەبەرایەتی گشتی باخچە و پارکەکان چونکی نوکە باخچە گەلەکت بەرفرە بووین و پارک ژی ڕۆژانە یەت هێنە دروستکردنێ بەرهندێ ئێکادی بێتە ئیضافەکردنێ. خاڵە شەشێ سەرۆکی دەستێ پلاوی نەهاتیە دیارکردنێ پێتڤیە پلاوی بێتە دەستنیشانکردنێ. هەروسا شەشەم دووەمیشدا ئاخر ژمارەیەک فەرمانبەر دیاری یاریدەدەری دەبن ئایا چەندن؟ ڤێرێژی پێتڤیە بێتە تەحدیدکردن هژمارە وان فەرمانبەرا. زۆر سوپاس. سوپاس کاک جەلال. جەلال محەمەد فەرموودەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی چوار بڕگەی یەکەم پشتگیری خاتوو نەجات دەکەم و هەروەها سەبارەت بە مادەی چوار بڕگەی سێیەم پشتگیری نەجات خان و گولستان خان ئەکەم، هەروەها بڕگەی پێنجەم پشتگیری شیرین خان ئەکەم، بڕگەی شەشەم پشتگیری دیاری ئەنۆر ئەکەم و لە کۆی قسەکانی کاک مەمیش پشتگیری ئەکەم و سوپاس. سوپاس. لیژنەی تایبەتمەند ئەگەر وەڵامێک ڕوونکردنەوەیەک کاک لوقمان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵا سەبارەت بە هەندێک پرسیاری خوشک و براکانمان کە ئاماژەیان پێکرد سەبارەت بە دیاریکردنی چوار ڕاوێژکار، وەزارەت دوو ڕاوێژکار ڕاست وەزیر دوو ڕاوێژکار ڕاسپێرێ بۆ دەستەی گەشتوگوزار، مەرج نییە ئەم دوو ڕاوێژکارانە هەموو کارەکانیان تایبەت بێ بە دەستەی گەشتوگوزار، ڕەنگە لە بوارەکانی دیشدا سوودی لێ ببینێ. وە سەبارەت بە فراوانی بابەتی وەزارەتی گەشتوگوزار لە مادەی پێنج و شەش دەستەڵات دراوەتە وەزیر کە بانگێشتی هەر کەسێکی شارەزا و پسپۆر بکا بۆ کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بۆ ڕاوێژکردن، بەڵام مافی دەنگدانیان نابێ. دیسان لە مادەی شەش دەستەڵات دراوەتە وەزیر بۆی گرێبەست لەگەڵ هەر کەسێکی شارەزا لە ناوخۆی هەرێم یا لە دەرەوەی هەرێم بکا بۆ یەکە بتوانێت پرس و ڕاوێژی پێ بکا بۆ یەکێک لە پرسە گرنگەکانی وەزارەت. سەبارەت بە ئەنجومەنی وەزیران، سەبارەت بە وەزیر بەرپرس بێ بەرامبەر پەرلەمان، بەڕێزان کۆی حکوومەت بەرپرسە بەرامبەر بە پەرلەمانی کوردستان، بۆیە پێویست ناکا ئێمە لە لە یاسای وەزارەت ئاماژەی پێ بدەین. و سەبارەت بە چەند بەڕێوەبەرایەتییەک کە خاوەن لە ڕووی داراییەوە خاوەن کەسایەتی مەعنەوی و سەربەخۆن، ئەمانە بەڕێوەبەرایەتی گشتین لەسەر ئاستی وەزارەت، لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان بەڕێوەبەرایەتی گشتیان نییە، وەکو بەڕێوەبەرایەتی گشتی شوێنەوار، وەکو بەڕێوەبەرایەتی گشتی ئاو و ئاوەڕۆ، وەکو بەڕێوەبەرایەتی گشتی نەخشەی ئاوەدانی، ئەمانە تەنها لە سەر ئاستی وەزارەت بەڕێوەبەرایەتی گشتین، سەرپەرشتی کۆی بەشەکانیان ئەکەن لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان، بۆیە خاوەنی کەسایەتی مەعنەوی و سەربەخۆی دارایین و سوپاس. و بابەتێکی تر سەبارەت بە بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکان لە پارێزگاکان، پێویستە ڕوونکردنەوە لەسەر ئەم پرسە بدەین بەڕێز سەرۆکی پەرلەمان. شارەوانی هەولێر سەنتەری شار پێک دێ لە شەش شارەوانی، شارەوانی سلێمانی سەنتەری شارەکەی پێک دێ لە پێنج شارەوانی. سەرۆکی شارەوانی پارێزگاکە سەرپەرشتی ئەو شەش شارەوانیە ئەو پێنج شارەوانیەکە بۆیە سیفەتەکەی بە بەڕێوەبەری گشتی داندراوە بۆ سەرۆکی شارەوانی ئیدارە سەربەخۆکانی تێدا نیە چونکە ئیدارە سەربەخۆکان لە ڕووی پێکهاتەی جوگرافی یەک شارەوانین دابەش نەکراوە بۆ چەند شارەوانیەک بۆیە بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکان لە ئیدارە سەربەخۆکان کە سەربەرشتی شارەوانیەکانی قەزا و نەحیەکانەکەن و بەڕێوەبەرایەتی گشتی شارەوانی شارەوانیەکان لە سەنتەری پارێزگاکان هەیە کە سەرپەرشتی شارەوانیەکانی دەرەوەی سەنتەری شارەکەن و زۆر سوپاس. سوپاس کاک عەباس فەرموو کاک یەکدا. بەڕێز سەرۆکی پەرلەمان وەڵاهی من وەکو ئەندام ویستم قسە بکەم بەڕاستی ناوم نووسی بوو بەڵام بەداخەوە ینی فەرموو کاک عەباس دەی. ئەوە نەبوو من دەمویست بەڕاستی لەسەر مادەکان ئەگەر سەرۆک جەناب وەزارەت بهاتنا لێرە قسەم بکردایە چونکە هەندێک بابەتێ قسە بۆ خۆمان دەکەین لێ بروی لێمە لە لیژنەکەش حکومەت نهاتبوو قسەی لێ بکەین من سەبارەت بە بڕگەی چارەمی ئەو هەمان مادە ئەم هەشت خاڵەی کە لە دوو یەک ڕیز کراوە هەندێک لە بەڕێوەبەرە گشتییەکان دەسەڵاتیان پێدراوە لە ڕووی مالی و سەربەخۆیی و کەسایەتی مەعنەوی بەشێک لە بەڕێوەبەرایەتیە گشتیەکان پێم وایە ئەمە زیادە یانی هەموویان دەبێ چونکە ئەوە سەر بە وەزارەتن و وەزارەت بەڕاستی کەسایەتیە سەربەخۆ و خاوەن دەسەڵاتە مالیەکەیە سەبارەت بە خاڵی هەشتەمیان لەگەر یانی ژمارە هەشتی ئەو بڕگەی چوارەمە لەگەر بڕگەی پێنجەمیان من پێم وایە ئەمە بکرێتە بڕگەی پێنجەم من بە زیادی دەزانم یانی لە دوو شوێن ینی هەمان بابەت دووبارە کراوەتەوە سەبارەت بە خاڵی مەسەلە پلەیەکی تایبەتی دەبێ لێرانە لە بەروەی ئەم خۆی بەرپرسە لە چەندین بەڕێوەبەری گشتی ینی خۆی ئۆتماچێنیا دەبێ پلەکەی بەرزتر بێ دەنە ناتوانێت بەڕێوەبەری ئەو هەموو بەڕێوەبەرە گشتیە بێ بەڵام لێرە دیاری بکرایە لەوانەیە نەبوایە جێی ئەم پرسیارانە. ئەمە وەکو ئەندامێک لەسەر بابەتەکە قسەم کرد مادەم ئەو هەقەش هەقە بەخۆم بدەمە سەر هەندێک وەڵام هەیە بیدەمەوە لە وەکو لیژنە مادەم وایە وەکو بە گشتی ینی تەوزیحکردن سەبارەت بە وەزیر دەبێ پلەی شەهادەی هەبێ. ڕاستە من لەگەرەوە ئەگەر مادام بەڕێوەبەری گشتی دەبێ وەزیر شەهادەی زانکۆی هەبێ، بەڵام ئەمەیان پەیوەندی بە یاسای ئەنجومەنی وەزیرانەوە دەبێ، ئەمە ناکرێ بۆ وەزیرەکەی بێ و بۆ هەموو وەزیرەکان، ئەم یاسایە تایبەتە بە یەک وەزارەت، پێویستە لەوێ ئەمە چارەسەر بکەین نەک لێرانە بەڕاستی ئێمە بۆ یەک وەزیریان تەحدیدی بکەین. سوپاستان ئەکەم. سوپاس. مادەی پێنج بخوێنەوە فەرموو کاک بژار فەرموو دەی. یەک دە ملاحەزە دە یان چی کاک بژار؟ بەلێ وڵاندەی پرسیار هاتوون. فەرموو دەی. یەک دۆڕۆن کردنەوە شابەڕی سەرۆکی پەرلەمان بەس بەوەی لە پرۆتۆکۆل تۆمار بکرێت لە لاپەڕەی هەشت لە لاپەڕەی هەشت کە دێن باسی دەستەی گەشت و گوزار دەکەین خاڵی ئەلیف هەیە ئەوەش بەڕێوەبەرایەتیە بۆ ئەوەی پێویست نەکات لە ڕاپۆرتی دەنگدان بە پێشنیارێکی تر بەبێ پێشنیاریش بێ احتیمالە ئەندامان گلەی بکەن بۆ لژنە لە خۆی وەکردە بۆ ئەوەی پرۆ جەنابتان ئاگادار بن بەڕێوەبەرایەتی کارگێری و سەرچاوە مرۆییەکان چونکە لەوێ بەڕێوەبەرایەتی نەهاتووە ئەوە تێبینێک تێبینی دوام لاپەڕەی نوێم پێکهاتەی ئەنجومەنی بەڕێوەبردنی دەستە بەم شێوەی خوارەوە دەبێ دووەم، کە دەڵێت بەڕێوەبەرانی گشتی گەشتوگوزار لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان داش ئەندام، چونکە ئەوە سەرۆک و ئەندامانی ئەو پێکهاتەن، ئەندامێک کەمە لێرە. سەبارەت بەڕێوەبەری گشتی کارگێری و دارایی و یاسایی دەستەی وەبەرهێنان، بەڕێز سەرۆکی پەرلەمان، یاسای وەبەرهێنان ژمارە 4 ساڵی 2006 لە مادەی دەیەمدا هاتووە باسی هەیکەلیەتی دەستە دەکات. لەوێ بەڕێوەبەرایەتی گشتی لە دەستەکەدا نییە، فەرمانگە هاتووە و فەرمانگەکەش بەم شێوەیە هاتووە، کاروباری یاسایی و کارگێری و دارایی، نەک وەکوی ئێستا کارگێری و دارایی و یاسایی. ئەوەیەکی تریش دەکەین لەگەل لژنەی تایبەتمەند بەس بۆ بەرچاوڕوونی بۆ ئەوەی لە پرۆتۆکۆل تۆمار بکرێت بە سەریعی ئەو پرسیارانە ئاراستەی ئێمە کراون سەبارەت بەڕێز مەلا وەیسی بەلێ ئۆتۆماتیکی شارەوانییەکانی قەزا ئیشراف لەسەر شارەوانییەکانی واروتر دەکەن سەبارەت ئەوەی نەجات خان پەیڕەو دوو جاری تریش لە ناو جەلسە ئاماژەمان پێدا بوو پەیڕەوی تایبەت لە ئەنجومەنی وەزیران دەرچووە ساڵی 2020 کە تەمەن و ساڵانی خزمەت و پسپۆری و اختصاص و باوەرنامە تێدا دیاری کراون. پرسیاری کاک دکتۆر زێدان هیچ کێشەیەک نییە چونکە ئەمە لە هەیکەلیەتی وەزارەتە، بەڕێوەبەری گشتی ڕاستەوخۆ سەر بە وەزارەت دەبێ نەک سەر بە بەڕێوەبەرێکی گشتی لە وەزارەت دەبن. سەبارەت ئەوەی کاک بەڕێز کاک دکتۆر ئیسماعیل عادەتەن هەیکەلی هەیکەلیەتی وەزارەت بێ یان دەستەیەک بێ هەمووی چەند درێژیش بێ هەمووی کۆ دەکرێتەوە لە یەک مادەدا چۆن دەڵێن غێر قابلە للتجزئە یعنی ناتوانین بکەینە چەند مادەیەک چونکە هەیکەلیەت پێک دێت دەبێت لە یەک مادەدا دیاری بکرێت. سەبارەت ئەوەی سەرچنار خان ئاگامان لێیە بۆ هەفتەی داهاتوو ئەگەر ئەو ڕاپۆرتە هاتە خوێندنەوەی دووەم ئاگامان لێیە و لەبەردەستمانە تاگیریشمان کردیە بۆ ئەوەی هیچ تەضاربێک دروست نەبێ لە نێوان ئەم یاسا و ئەو ڕاپۆرتی لژنەی تایبەتمەند سەبارەت گەشت و گوزار. زۆر سوپاس. سوپاس. مادەی پێنج بەڕێزان فەرموون دەی کاک نزار فەرموون. مادەی پێنج، یەکەم، وەزارەت ئەنجومەنێکی دەبێت کە پێکدێت لە، یەک. وەزیر، سەرۆک. بریکاری وەزارەت، ئەندام. سێ. سەرۆکی دەستە، ئەندام. چوار. ڕاوێژکاران، ئەندام. پێنج. بەڕێوبەرانی گشتی وەزارەت، ئەندام. دووەم، وەزیر دەسەڵاتی هەیە هەر کەسێک لە ناو وەزارەت یان لە دەرەوەی بانگهێشت بکا بۆ ئامادەبوون لە کۆبوونەوەکانی ئەنجومەن بە مەبەستی ڕاوێژکاری لە کاتی پێویست بێ ئەوەی مافی دەنگدانی هەبێ. سێیەم، ئەنجومەنی ئەنجومەن سکرتێرێکی دەبێت بۆ جێبەجێکردنی کارە کارگێڕییەکان لەلایەن وەزیرەوە دیاری دەکرێ. چوار، کۆبوونەوەکانی ئەنجومەنی ئەنجومەن وەرزی دەبن یان لە کاتی پێویست ساز دەکرێن بە بڕیاری وەزیر. پێنجەم، ئەنجومەن تاوتوێی پلانەکانی وەزارەت و کێشە و گرفت و بەربەستەکانی دەکات و ڕاوێژ و پێشنیارەکان پێشکەش بە وەزیر دەکا بە ئامانجی بەرەوپێشبردنی توانستی وەزارەت و بەرز ڕاگرتنی ئاستی خزمەتگوزارییەکان و لابردنی بەربەستەکان. شەش، کۆنووسی کۆبوونەوەکانی ئەنجومەن وەک بڕیاری وەزاری هەژمار دەکرێ دوای پەسندکردنی لەلایەن وەزیر. بەڵێ بەڕێزان بۆ مادەی پێنج هەر بەڕێزێک گفتوگۆ کات با دەست بەرز کاتەوە. بەڵێ بەڕێزان ئەوانەی کە یانە گفتوگۆ لەسەر مادەی پێنج کەن. کاک دیاری، کاک سەرکۆ، کاک تور ئیسماعیل، مامۆستا ئەبوبەکر، مامۆستا عومەر، کاک باڵامبۆ، کاک ڕزگار، کاک یاسین، کاک بەڵێن، کاک تور ڕێبوار، کاک چیا، کاک شێخ زاهر، نەجات خان. نەجات خان فەرموو. بەرێز سەرۆکی پەرلەمانی پرسیارا من نەهندا یعنی زانستی ئەودیا بەس دێ پتر ڕۆمانەوەی دیار بیتن هەکا ئەودی سەبارەت مدێ پێنجێ یەکەم یا ئێکێ وەزیر دوو نقطە بیت نە شاریحە بیت چونکو نەیا ئەودیا ڕۆمانەوەی درستهی ناداتن هەکا شاریحە بیتن شتی چاوەکو بەین و کەمە پێناسە دکەن بیدایەتێ دەبێژین وەزیر وەزیری یعنی مثلا هەرێم هەرێمی کوردست هەرێمی کوردستان عێراق دەش عێراق بیجل ڤێرا دێ ارتباطێک چێ ببیتن باشترە دوو نقطە بن نە شاریحە بیتن بەس بەڵێ. بۆندەیە پتر بوو ڕۆمانێ. سوپاس کاک شێخ زاهر. بەڕێز سەرۆکی پەرلەمان، فەرموو. ڵە تێبینی من لەسەر خاڵی سێیەم، ئەنجومەن سکرتێرێکی دەبێت بۆ جێبەجێکردنی کارە کارگێڕیەکان و لەلایەن وەزیرەوە دیاری دەکرێت. لێرە ئەو سکرتێرە کە دیاری کرایە کاری کارگێڕی دەکات، بەس بڕوانامە دیاری نەکرایە، بڕوانامە مەرج نییە؟ زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک چیا. بەڕێز سەرۆکی پەرلەمانی، من تێبینیەک هەبی لەسەر خاڵە سیە، ئەنجومەن سکرتێرێکی دەبێت بۆ جێبەجێکردنی کارە کارگێریەکان و لەلایەن وەزیرەوە دیاری دەکرێت. من پێ باشە ئەف خاڵە بێتە لادان، چونکی هەبوونە سکرتێرەکێ زۆر زۆر زیادە، چونکی هەر وەزیرەکێ مدیر مەکتەبەکی هەیوان سکرتێرەکێ هەموو کۆمبوونادا مدیر مەکتەبان سکرتێر بەشداری هەموو کۆمبووناکن و کاری ئیداری بڕیا مدیر مەکتەبی وەزیری بەڕێوەچێتن. ئەز بینم ئەڤە درێژکردنا بەس پرۆژە یاسایە. من پێ باشە خاڵە سیەم بێتە ڕاکردنێ. زۆر سپاس. سپاس کاک تۆ ڕێبوار. ناوی خوای گەورە میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە ئەو مادەیە بۆ خۆی گرنگە بوونی ئەنجومەنێک بۆ ڕاوێژکاری، بەڵام لەبەرئەوەی ئێمە ئەنجومەنێکیشمان هەیە لە ماددە چوار باس کرایە و لە ماددە یەکیش لە پێناسەکان باس لە ئەنجومەنی ڕاوێژکاران کراوە، دیار کراوە کە کارەکانی چییە، پێشکەشکردنی کۆمەڵێک پێشنیارە بۆ ئەو بابەتانەی کە دێنە پێشەوە. بۆیە من پێشنیارەکەم ئەگەر تەنها ئەو ماددەیە یان ئەو ئەنجومەنە ئەرکەکانی بریتی بێت لە پێشکەشکردنی پێشنیار بێ ئەوەی کە بڕیار وەربگیرێ و دیار نییە بە چ میکانیزمێک خۆی دیار نییە کە بڕیار وەرگیرێ، باس لە بڕیار نەکراوە تەنها پێشکەشکردنی پێشنیارە، ئەگەر وایە ئەوە زیادە تەنها ئەنجومەنی ڕاوێژکاران کیفایەتە. ئەمە یەک دوو. بەڕێز سەرۆکی پەرلەمان تەنها بۆ تەوزیح یەکێ لە هەڤاڵان باسی ئەوەی کرد کە شەهادەی بەرایی خۆی شەهادەی بەرایی دیارە مەبەستی بەکالوریۆسە، بەکالوریۆس بە شەهادەی بەرایی ئەژمار دەکرێت سپاس. زانکۆی زۆر سپاس. کاک بۆ بەڵام. تەوزیح. بەڕێز سەرۆکی پەڕلەمان، حکومەتی هەرێمی کوردستان لەم پەڕلەمانەوە متمانەی وەرگرتووە لە ژێر ڕۆشنایی ئەو بەرنامەی کارەی کە بۆ پەڕلەمانتارانی خوێندەوە. ئەگەر سەیری بەرنامەی کارەکەی ئەوان بکەین کە یەکێک لە بەرنامەی کارەکان شۆڕکردنەوەی دەسەڵاتەکان بوو، بەڵام ئەم یاسایە گەر سەیری بکەی سەرجەم دەسەڵاتەکان دراوە بە وەزیر، یەک کەسی کە دەسەڵاتی نییە. لێرە سەیر کەین ئەنجومەنێک دانراوە تەنها وەزیر دەسەڵاتی هەیە. سەیری بڕگەی یەکەم بکەن، وەزیر دەسەڵاتی هەیە. سەیری بڕگەی دووهەم بکەن، لەلایەن وەزیرەوە دیاری دەکرێت. چوارهەم، بە بڕیاری وەزیر دەبێت. پێنجەم، پێشنیارەکە پێشکەش بە وەزیر بکرێ. شەشەم، پەسەندکردن لەلایەن وەزیرەوە دەبێت. ئەم ئەنجومەنە ئیشی چیە و ئایا لە وەزارەتێکا ئەگەر دەسەڵاتەکان شۆڕ نەکرێتەوە بۆ خوارەوە ئەم دەسەڵاتانە چۆن شۆڕ ئەکرێتەوە بۆ ئەنجومەنی پارێزگاکان؟ لەبەرئەوە بەڕاستی هەق وایە ئێمە ئەم یاسایە لا ببەین تەنها یەک دێڕ بنووسین، بنووسین وەزیر دەسەڵاتی بەڕێوەبردنی وەزیری هەیە، ئەم یاسایە هەموو مەفهومەکەی ئەوەیە و من سوپاستان ئەکەم. سوپاس کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان، مادەی 5 بڕگەی 4، کۆبوونەوەکانی ئەنجومەن ئەنجومەن وەرزی دەبن یان لە کاتی پێویست ساز دەکرێن بە بڕیاری وەزیر. من پێشنیارەکەم بۆ تەنها وەزیر کۆبوونەوەکان دیاریکا و پێشنیارەکەم زۆرینەی ئەنجومەنەکە کۆبوونەوە دیاریکا و سپاس. کاک یاسین. بە ناوی خوای گەورە و میهرەبان. وەڵا بەڕێز سەرۆکی پەرلەمان ئەگەر یەک سانیەم دەیە لەسەر خاڵی پێشی کە وەزیر شەهادەی هەبێ یان نا یەک ڕوونکردنەوە ئینجا دوایە دێمە سەر قسەکان. وەڵاهی بە پێی پەیڕەو ناکرێ کاک یاسین بەس تورکۆ کاک یاسینی فەرموو. بەڵێ سپاست دەکەم مەمنون. وەڵاهی دەمەوێ بە هەموو برادەران بڵێم وەزیری شارەوانی دەبێ ئەندازیار بێ لەبەرئەوەی بە حوکمی وەی ئیشەکەی لەگەڵ چیمەنتۆ و شیشە ناکرێ کەسێکی ئابووری ناس لەوێ دانێن سوپاس. بەنسبەت ئەوەیشەوە پشتگیریەکانی هەموو قسەکانی کاک باڵام بۆ دەکەم یەعنی بەڕاستی لەگە هیچ کەم نیە و سوپاس. سوپاس کاک بەڵێن. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە مادەی پێنج کە ئاماژەی بە ئەنجومەنی وەزارەت کردووە و لە خاڵی شەشەمیش ئاماژەی بۆ کردووە کە کۆنووسی کۆبوونەوەکانی ئەنجومەن وەک بڕیاری وەزاری هەژمارەکرێت، کەواتە ئەم ئەنجومەنە دەسەڵاتێکی زۆری هەیە و گرنگیەکی تایبەتمەندی هەیە، بەڵام لە بڕگەی چوارەم تێبینەکەی من ئەوەیە و پشتیوانی لە قسەکانی کاک ڕزگارەکەم ئەوەیە کە کۆبوونەوەکانی ئەنجومەن وەرزی دەبن، بەڵام ئەوەی کە لە کاتی پێویست سازەکرێن بە بڕیاری وەزیر شتێکی بۆ ئیزافە بکرێت یا لەسەر داوای زۆرینەی ئەندامانی ئەنجومەنەکە، یەنی هەم بە بڕیاری وەزیر بتوانێ هەم زۆرینەی ئەندامانی ئەنجومەنەکە بتوانن داوای کۆبوونەوە بکەن لە کاتی پێویستدا. زۆر سوپاس. کاک دیاری. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی پێنجەم بڕگەی یەکەم بڕگەی دووەم دەڵێ وەزیر دەسەڵاتی هەر کەسێک لە ناو وەزارەت یان لە دەرەوەی وەزارەت ئەم هەر کەسەیە من پێشنیازەکەم بکرێت بە کەسی پەیوەندیدار یان کەسی پسپۆر هەندێ جار ڕەنگە با بڵێین ئەو جیهەتە و کەسە پسپۆڕ نەبێ بەڵام کەسی پەیوەندیدار بێت واتا بێ پەیوەندیدار بێ بە بابەتەکەوە ئەنجا مافی هەبێ بانگێشتی بکا واتا ئەوە نییە بڵێ هەموو کەسێک ئەم لەم پێشنیازە یعنی هەندێک شت زۆر مطلق کراوە یعنی بە تەواوەتی کراوەتەوە دووەم ئەنجومەن سێیەم ئەنجومەن سکرتێرێکی دەبێت بۆ جێبەجێکردنی کارە کارگێڕیەکان و لەلایەن وەزیرەوە دیاری دەکرێت، پشتیوانی ئەو برادەرانە ئەکەم و هاوڕێیانە ئەکەم دەبێت بڕوانامەکەی و پسپۆڕیەکەی و ئەزموونەکەی دیاری بکرێت. چوارەم کۆبوونەوەکانی ئەنجومەن وەرزی دەبن یان لە کاتی پێویست ساز دەکرێن. ئەم یانە دەرفەتێکەدا بە وەزارەت و بۆ وەزیر ئەگەر ویستی کۆبوونەوەی وەرزیش نەکات. بۆیە دەبێ کۆبوونەوە وەرزیەکە یانی بە تەواوەتی تەسبیت بکرێت بەم جۆرەی لێ بکرێت کۆبوونەوەکانی ئەنجومەنی وەرزی دەبن و و لە کاتی پێویستیشدا و لە کاتی پێویستیشدا ساز دەکرێن بە بڕیاری وەزیر یان ئەنجومەن ئەنجومەنیش گرنگە لەو بابەتەیە زۆر سپاس. کاک سەرکۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان وڵا ئەو بەتایبەت مادەی پێنجەم خاڵی دووەم منیش هاوڕای قسەکانی کاک دیاری ئەنوەرم کە ئەڵێ وەزیر دەسەڵاتی هەیە هەر کەسێک لەناو وەزارەت ئەمە بکرێتە کەسانی پسپۆڕ و لایەنی پەیوەندیدار ئەکرێت کۆمەڵێک هاوڵاتیان لە شوێنێکا بن کێشیان هەبێ بتوانن بۆچوونیان وەربگیرێت ئەمانە کەسانی لایەندار پەیوەندیدار نەک کەسێکی بۆ نمونە سەربازی بێنە ناو کۆبوونەوەی ئەنجومەنەوە کە وەزیر دیاریەکات. سێیەم ئەنجومەن سکرتێرێکی دەبێ پێویستەکات ئەم لێرە پلەکەی دیاری بکرێت ینی کە لەلایەن وەزیرەوە دیاریەکە پلەکەی دیاری بکرایە لە ناو ئەنجومەنی ئەم ئەنجومەنە یان هە لە ناو وەزارەتە کەسێکی بۆ دیاریەکرێت یا خەڵکی تازە بێت. خاڵی شەشەم کۆنووسی کۆبوونەوەکانی ئەنجوومەن وەک بڕیاری وەزارەت ئەژمار دەکرێت دوای پەسەندکردنی لەلایەن وەزیرەوە. بەم شێوازە بکرێت، کۆنووسی کۆبوونەوەکانی ئەنجوومەن دوای دەنگدان وەک بڕیاری وەزاری ئەژمار دەکرێت دوای پەسەندکردنی لەلایەن وەزیرەوە. یانی ناکرێت هەر کە قسە بکرا لە کۆنووسا نووسرایەوە کە وەزیر پێویستی کرد بکرێ بە بڕیار، بۆیە پێویستە کات بە دەنگدان بێت. زۆر سپاس. کاک تۆر ئیسماعیل. بەلێ بسم اللە الرحمن الرحیم جەنابی سەرۆک پەرلەمانی دوو تێبینی منی تاین تێبینی یەکی ئەس پشتگیریا کاک سەرکو کاک دیاری دکەم کو پێتویە پەیوەندیداران بسپۆر بێتە ئیزافەکردن دا بکەیفە خونە بیت هەندەکە بینتە ناف وەزارەتیانان ئەنجومەنی دا چ پەیوەندی کاروبارێ یێ وەزارەتێ نەبیتن. تێبینیا من یا دوێ خالا شەشێت بێژیت کۆنووسی کۆبوونەوەکانی ئەنجومەن وەک بریاری وەزاری هەژمار دەکرێت دوای پەسندکردنی لەلایەن وەزیر. ئەز پێتڤیت بینم مدە بێتە دیارەکرن مدەک بێتە دیارەکرن و بێژیت مەسەلەن بۆ نمونە بۆرینە 15 ڕوژا کۆنووس پەسەندکری تێتە هەژمارتن. يعني مع مرور 15 يوما يعد المحضر مصادقا عليه وإلا دبيتا يعني وقت كشتن يعني قالك جرا مصادقه هيفاكي دو هيفا جنابي وزيري مصادقه سر ناخويني بجد مدك بيتا تحديد كرن بشرطك افي مديتي نبريد اقل بوري. کۆنووس خۆ بخۆ مصادق علیه دا ببیتە قەرارە وەزاری و ئیلا هەما دەبیتە ئیستیشارەکە یا دی و ئیستیفادە تێدانێنە و زۆر سوپاس. مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی پێنج من ئاوا سیاغە بکرێتەوە، ئەنجومەنی ڕاوێژکاری وەزارەت کە پێک دێت لە. سەبارەت بە خاڵی شەشەم، سروشت و مەهام و ماهیەتی ئەم ئەنجومەنە ڕاوێژکارییە، بەڵام لە خاڵی شەشەمە کۆنووسەکەی سیبغەی بڕیاری وەزاری پێداوە. ئایا ئەمە تەناقوز نییە؟ مەرج نییە هەموو کۆنووسێکی وەزارەت ببێتە بڕیاری وەزاری. دواتر یانی کە ئاراستەی وەزیر ئەکرێ، لەوانەیە هەندێک لە بڕیارەکان پەیوەندی بە سەرووی ئەنجومەنەوە هەبێت، بە ئەنجومەنی وەزیرانەوە هەبێت. بۆیە کاتێک کە وەزیر بۆ خۆی ئەیکاتە بڕیاری وەزاری، پێویست ناکا ئێمە کۆی کۆنووسەکە سیبغەی بڕیاری وەزاری پێ بدەین، بە ڕای من، چونکە مەرج نییە هەموو کۆنووسەکان بڕیاری وەزاریشی لێ بکەوێتەوە. زۆر سپاس. مامۆستا عومەر. بەناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە لە هەرێمی کوردستانا بە پێی ئامارە فەرمییەکان نزیکەی 100,000 هاوڵاتی خاوەن پێداویستی تایبەتمان هەیە لە کەسانی نابینا، نابیست، ئەوانەی هەردوو قاچیان نیە، ئەوانەی هەردوو دەستیان نیە. لە زۆرینەی زۆری پڕۆژەکان لە کوردستانا ئەوانەشی تازە دروست ئێستە دروست ئەکرێن بەداخەوە ڕەچاوی تایبەتمەندێتی کەسانی خاوەن پێداویستی تایبەت ناکرێ، کەمەندام ناکرێ. چەندین شۆستەمان هەیە ئێمە بە هەردوو چاومانەوە زۆر بە ناڕەحەت بەسەریانا تێئەپەڕین، ئەی نابینایەک چۆن تێئەپەڕێ؟ چەندین پڕۆژەمان هەیە کاشیەکەی هێندە سفت و لووسە ئێمە بە هەردوو قاچەوە بە زەحمەت بەسەریانا تێئەپەڕین، ئەی ئەگەر کەسێک بە دوو گۆچانەوە چۆن بەسەریانا تێئەپەڕێ؟ بۆیە زۆرینەی ئەم پڕۆژانەش مەسئولیەتەکەی لە وەزارەتی شارەوانیە. من لە ئەرکەکانا پێشنیارێکم بۆ برایانی بەڕێزم لە لیژنەی شارەوانی ناردووە کە یەکێک لە ئەرکەکان زیاد بکرێت لەمڕۆوە بۆ وەزارەتی شارەوانی. لێرە پێشنیارەکەم بڕگەیەک بۆ ئەنجومەنی وەزارەت زیاد بکرێت ئەویش بەم جۆرە، نوێنەرێک لە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بە پلەی بەڕێوەبەری گشتی بەشدار بێت لە کۆبوونەوەکانی ئەنجومەن کە ئیشی ڕاوێژپێدان بێ بە وەزارەتی شارەوانی و بەشدار بێ لەو بڕیارانەی کە کاریگەریان لەسەر پلان، لەسەر ماستەر پلان، لەسەر پڕۆژەکان، لەسەر بۆ بۆ ڕەچاوکردنی تایبەتمەندیەتی کەسانی خاوەن پێداویستی تایبەت. تەبعەن کارێکی لەم جۆرە هیچ تێچوویەک بۆ حکومەت زیاد ناکا. نوێنەرەکەی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی خۆی پلەی بەڕێوەبەری گشتیە، مووچەی هەیە، ئۆتۆمبێلی هەیە، تەنها کۆبوونەوە وەرزیەکانی وەزارەت بەشداریەکا بۆی ڕاوێژ بدا بە وەزارەتی شارەوانی ڕەچاوی تایبەتمەندێتی کەسانی کەمەندام و خاوەن پێداویستی تایبەت بکرێت لە پڕۆژەکانا. زۆر سوپاس. لیژنەی تایبەت گەر وەڵامێک نیە بچنە مادەی شەش ئەگەر نیە کاک لوقمان یانی ئەگەر. ئەگەر سەرنجێکی خێرا بەوەی تۆزێک وەختمان کەمە چونکە بەردەوامە بین بەڕێزان لەسەرەوەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵا زۆر ئاماژە بە وەزیر کرا لە ئەنجومەنی وەزارەت کە زۆر دەسەڵاتەکانی زەق کرایتەوە، لە ڕاستیدا گەر بگەڕینەوە بۆ مادەی چوار لەوێ ئاماژەی پێکراوە کە وەزیر سەرۆکی باڵای وەزارەتە و بەرپرسە لە کاروبارەکانی وەزارەت و ئاراستەکردنی سیارەسەتەکانی وەزارەت و سەرپەرشتکردنی بڕیار و دەرکردنی بڕیار و ڕێنمایەکان بۆیە یانی لە ڕاستیدا وەزیر بەرپرسە بەرامبەر بە وەزارەت بۆیە بەم شێوەیە لێرە ئاماژەی پێکراوەتەوە بەشێک لە سەرنجەکانیان لە جێی خۆیدا بوون لە خوێندنەوەی لە ڕاپۆرتی دەنگدان شوێن یەکەینەوە سوپاس. دەستان خۆش مادەی دوای ئەوە بەڕێزان فەرموون دەی. مادەی شەش. ماددەی شەش، یەکەم، وەزیر بۆی هەیە گرێبەست لەگەڵ کەسانی سروشتی و مەحنەوی واژوو بکات لە کە خاوەن شارەزایی و پسپۆرێتین لە ناوخۆی هەرێم بە مەبەستی جێبەجێکردنی ئامانج و ئەرکەکانی وەزارەت بە ڕەچاوکردنی یاسا و ڕێنمایی جێبەجێکردنی گرێبەستە حکوومییەکانی کارپێکراو. دووەم، بۆ گرێبەست کردن لەگەڵ کەسانێک لە دەرەوەی هەرێم پێویستە ڕەزامەندی ئەنجومەنی وەزیرانی هەرێم لەسەر وەربگیرێت جگە لەو گرێبەستانەی کە بە یاسا ڕێکخراون. بەڵێ بەڕێزان بۆ مادەی شەش هەر بەڕێزێک ئەوێ گفتوگۆ کات. هەر وەتا بە یەک دەقە کاک دکتۆر ڕێبوار ڕێنووس. فەرموو. داناوە. تەواو بەس. بەڵێ بەڕێزان ئەوانەی کە یانەوێ لەسەر مادەی شەش گفتوگۆ کەن بریتین لە بەڕێزان کاک کاوە، کاک تۆر ئیسماعیل، کاک تۆر ڕێبوار، کاک بەڵێن، کاک باڵانبۆ، کاک کاروان، کاک ڕزگار، کاک دابان، کاک یاسین. کاک یاسین فەرموو. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە خاڵی یەکەم دەڵێ وەزیر بۆی هەیە گرێبەست لەگەڵ کەسانی سروشتی و مەعنەوی واژوو بکات کە خاوەنی شارەزایی و پسپۆڕن لەناو خۆی و هەرێم و بە مەبەستی جێبەجێکردنی ئامانجەکانی وەزارەت بە ڕەچاوکردنی یاسا و ڕێنمایی جێبەجێکردنی گرێبەستی حکومییەکانی کاری پێ بکرێ. خاڵی دووەم دەڵێ، دووەم، بۆ گرێبەستکردن لەگەڵ کەسانێک کە لە دەرەوەی هەرێم پێویستە ڕەزامەندی ئەنجومەنی وەزیرانی لە سەرووی وەربگرێت و جگە لەو گرێبەستانەی کە باسیان بە یاسا ڕێکخراون. بەڕێز سەرۆکی پەرلەمان، لێرەدا ئەمە قسەمان لەسەر ئەو وەزیرەی نیە کە ئێستا هەیە، ئەو یاسا کە دادەنێین بۆ ساڵانی دواتر دادەنێین، بۆ مەسەلەن بۆ 50 ساڵی، بڵێین مەسەلەن بە 20 ساڵی، بەڵام لێرەدا دەستەڵاتی تەواو دراوە بە جەنابی وەزیر، یەعنی ناکرێ ئەو دەستەڵاتە بدرێ بە وەزیر کە هەموو گرێبەستەکان لە کوردستان واژوو بکات. ئەو گرێبەستانەی پەیوەندیان بە مەسەلەی ئاووە هەیە، پەیوەندیان بە پاکوخاوێنیوە هەیە، پەیوەندی بە ژینگەوە هەیە. بۆیە من پێشنیار دەکەم یان دەستەڵاتەکەی لێ کەم بکرێتەوە یان ئەو مادە لابردرێ. سوپاس. ئیسماعیل. بەلێ جەنابێ سەرۆک پەرلەمانی پرسیار من هەیە و تێبینیژی من هەیە. ئێک ئەولەن پرسیارە منش لجنێ و یاساییژی و تایبەتژی ئەرێ ئەv دەسەڵاتە ژبلی وەزیرێ شارەوانی دایە وەزیرەکی دی گرێبەستێ لگەل شەخسێ مەعنەوی و کەسانی بکەتن یعنی سروشتی و یە دی بکەتن یعنی ئەڤە بەرفرەهیەکە گەلەکە مەزنە و ئەز بینم ئەڤە دکهیشتە هەندێ و گەلەک تشتا بکەتە کەرتێ تایبەت مادەم ماف دایێ گەل کەسانێت مەعنەویش ئێدی بکەتن گەلەک تشتی حکومی بێتە ڤەگوهاستن و ڕێکا گرێبەستێ بچیتن بۆ هەندە کەرتی تایبەت و بۆ هەندە جهێت تایبەت ئیستفادە بخوژێ بکەن ژبەر هەندێ ئەز گەل نینم کو ڤەکیری بیتن بەس گەل کەسانێت سروشتی تنێ بیتن معنەوی نەبیتن نە عام بیتن یت هەردووکە سروشتی و معنەوی. سوپاس. کاک کاوە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، وەڵا منیش پشتگیری هەمان بۆچوونی دکتۆر و کاک یاسین ئەکەم لەوەی کەوا وەزیر بۆی نەبێ بە تەنها سەڵاحیەتی ئەوەی نەبێ کە گرێبەست ئیمزا بکا بە تەنها، ئینجا چ لەگەڵ کەسانی سروشتی بێ یاخود مەعنەوی بێ یاخود دەرەوە بێت، بەڵکو ئەنجومەن ئەنجومەنی وەزارەت بڕیار بدات لەسەر ئیمزاکردنی ئەو گرێبەستانە، چونکە هەر لە ئەنجومەنیش ئۆتۆماتیکیەن وەزیر سەرۆکی ئەنجومەنە، کەواتە با بە دەنگی زۆرینەی ئەنجومەن ئیمزاکردنی گرێبەست پەسەند بکرێت. زۆر سوپاس. کاک تۆر ڕێبوار. بەڕێز سەرۆکی پەرلەمان دیارە یانی تەحسیل حاسلە هەر بۆ خۆی یەکێ لە دەسەڵاتەکانی وەزیر بریتیە لە ئیمزاکردنی گرێبەستەکان ئەگەر پەیوەست بێ بە کارەکانی لە چوارچێوەی کاری وەزارەت کە خۆی وەزیرە تیایا بەڵام لە مادە چار بڕگەیەک هەم پێناسی وەزیر کرا و هەم دەسەڵاتەکانی دیار کرا و بۆم پێشنیارەکەم ئەوە هەڵبگیرێ بچێتە تەواوکەری بڕگەیەک مادە چوار لەبەرەوەی لێرە زیادە خاڵی یەکەم خاڵی دووەم لە خاڵی یەکەم هاتووە هەر باسی هەردوو کەسایەتیەکە ئەکا بەڵام لە خاڵی دووەم هاتووە تەنها باسی کەسانێک ئەکا بۆ لێر لە خاڵی دووەمیش دیار بکرێ ئایا کەسانێک مەبەستی هەردوو کەسایەتیە مەعنەوی و تەبیعیەکە یاخود نا زۆر سپاس. سپاس کاک بەڵێن. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پشتیوانی لەو ڕانە ئەکەم کە هاوڕێکانم باسیان کرد لەوەی کە وەزیر بۆی هەیە گرێبەست لەگەڵ کەسانی سروشتی و مەعنەوی واژۆ بکا بە ڕەزامەندی یا بە دوای پەسەندکردنی لە ئەنجومەنی وەزارەت. و پرسیارێکیشم هەیە لە لیژنەی قانونی یا لیژنەی شارەوانی دوای دراستکردن کە جواب بدەنەوە. لە خاڵی دووەم ئەڵێ جگە لەو گرێبەستانەی کە بە یاسا ڕێکخراون. کام گرێبەستانن کە بە یاسا ڕێکخراون مەسەلەن ئەو ئیستیسنائەی پێدراوە؟ زۆر سوپاس. کاک باڵام بۆ. بەڕێز سەرۆکی پەڕلەمان، تەبعەن ئەم مادەیە زۆر زۆر گرنگە، ئەبێ بە وریاییەوە کاری لەسەر بکەین. وەزیر بۆی هەیە گرێبەست. سروشتی و لەگەڵ کەسانی سروشتی و مەعنەوی واژوو بکات لە کاتی شارەزایی و پسپۆڕیان لە ناوخۆی هەرێم. تەبعەن ئەمە ئێمە مەبەستمان ئەم وەزیرە نییە لێرە، ئەگەر ئەو وەزیرە خۆشم بم. بەڵام ئەگەر وەزیر دەسەڵاتی هەبێ لە کاتێکدا چوار کۆمپانیا تەقدیم ئەکەن بۆ بابەتە وەزیر ئەتوانێ کۆمپانیایەکیان هەڵبژێرێ ئەگەر مەرجەکانی لە مەرجەکانی ئەوانی کەش خراپتر بێ. لەبەرئەوە هەق نییە لێرە وەزیر دەسەڵاتی ڕەهای هەبێ. لە کۆتایی ئەم مادەیەدا ئەڵێ بە ڕەچاوکردنی یاسا، کام یاسایە؟ و ئەڵێ ڕێنمایی جێبەجێکردنی گرێبەستە حکومییە کارپێکراوەکان. ئێمە ئەگەر ئەم یاسایە بەم شێوەیە تێپەڕێنین، یەعنی ئەو بڕیارەی دادگا کە لەسەر ئەساسی هەڵوەشاندنەوەی کۆکردنەوەی پارەی خۆڵ و خاشاکە و ئاوە، یەعنی دەسەڵاتمان داوە، ئەوە ئەو یاسایە ئەتوانن جێبەجێ بکەن و ئەو کۆمپانیایانە ئەتوانن کارەکانی خۆیان بکەن، لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئێمە من پێشنیارەکەم هیوادارم برادەرانیش پشتگیری بکەن لە ژێر ڕۆشنایی یاسا کارپێکراوەکاندا ئەم بڕگەیە بۆ ئەوەیە یەعنی چوارچێوەیەکی یاسایی بدا بەو کۆمپانیایانەی کە کارەکانیان وەرگرتووە کارەکانی خۆیان جێبەجێکەن بە هیوام بەم شێوەیە تێنەپەڕێت. سوپاس کاک دابان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سوپاست دەکەم ئەگەر دەرفەت بەی تەوزیحێک لەسەر ئەم مادەیە بدەین، چونکە مادەیەکی زۆر زۆر هەستیارە. لەم مادەیە باس لەوە ئەکا کە وەزیر دەسەڵاتی هەیە کە ئامانج و ئەرکەکانی وەزارەتەکەی بسپێرێ بە کەسانێکی سروشتی مەعنەوی، ئەمە واتە لە کارگوزارێکی ناو وەزارەتەکەیەوە بۆ گەورەترین ئیشی وەزارەت ئەتوانێ گرێبەست بکا و بیسپێرێ بە کەسانی سروشتی و مەعنەوی. ئەبێ ئەمە دەسەڵاتێکی ڕەها و لاستیکییە یەعنی لە ناو وەز کە دراوە بە وەزیری شارەوانی. خاڵێکی تر هەر لە ناو ئەمەیە ئەڵێ بە ڕەچاوکردنی یاسا و ڕێنمایی و جێبەجێکردنی گرێبەستە حکومییەکان. بەشێکی زۆری ئەو گرێبەستانەی کە وەزارەتی شارەوانی کردوویەتی لە لەبەر ڕۆشنایی ڕێنمایی و فەرمانە کراوە بەڕێز سەرۆکی پەرلەمان بە یاسا نەکراوە. هەموو ئەو ڕێنمایانەش بەشێ ئەی عەفوو بەشێک لەو ڕێنمایانە یان فەرمانەکانی ئەنجوومەنی وەزیران موخالەفەی یاسایە. ئەگەر ئەم مادەیە بەو نەوعە تێپەڕێنین کەواتە بەشێکی زۆری ئەو گرێبەستانەی کە پێچەوانەی یاسان ئەبێ بە یاسایی. لێرە معالەجەیەک هەیە بۆی بتوانین بیکەین، وەزیر بۆیە گرێبەست لەگەڵ کەسانی سروشتی و مەعنەوی واژۆ بکا لە ناوخۆی هەرێم لە بواری، ڕێگاوبان، پرد، تونێل. تەنیا لەم سێ بوارەیا چونکە چەند جۆرێک گرێبەست هەیە ناکرێ هەموو گرێبەستێک بسپێرین بە وەزیر ئەکرێ دیاری کەین ڕێگاوبان، پرد، تونێل لەم سێ بوارەیا وەزیر بۆی هەبێ و لە بە ڕەچاوکردنی یاسا نەک ڕێنمایی، من پێت ئەڵێم بەشێکی زۆری ڕێنمایەکانی ئەنجومەنی وەزیران، وەزارەتی شارەوانی و فەرمانەکانیان موخالەفەی یاسان، پێچەوانەی یاسان، ئەگەر ئێمە بێین ئەمە تەسبیت کەین لێرە ئەو کاتە بوعدێکی یاسایی ئەدەین بە ئەوانەی کە لە پێشووترا کراوە. زۆر زۆر سوپاس و پشتی عەفوم کەی پشتیوانی قسەکانی کاک باڵان بۆ هەموو ئەو بەڕێزانە ئەکەم. ئەگەر ئەمەش تەسبیت نابێ ئەم گۆڕانکاریە لەگەڵ ئەوەیام کە مادەکە لاببرێ زۆر زۆر سوپاس. تەنها یەک تەوزیحی بچوک من پێت ئەڵێم یانی بۆ ئەوان ئەڵێی کاک دامان بە من ناڵێی کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان مادە شەش منیش پشتیوانی لە قسەکانم لایەن کاک دابانۆ کرا و پشتیوانی لێکم سپاس. سپاس کاک کاروان. دەستان خۆش. بەڕێز سەرۆکی پەڕلەمان، مادەی شەش مادەیەکی زۆر هەستیارە، وەکو برادەرانیشم ڕوونیان کردەوە ئاماژەیان پێکرد کاک باڵانبۆ، کاک دابان، کاک یاسین، وێڕای پشتیوانی کردنم. ئەمە شەرعیەتدانە بە کۆمەڵێک گرێبەستی نامەشروعی کە کراوە لە هەرێمی کوردستان و لە ڕاستیشدا نایشارینەوە کە ئەمە بابەت لە نیەتەکەیە بەڕێز سەرۆکی پەڕلەمان. نیەتێک هەیە لە هەرێمی کوردستان و خۆشمان دەیبینین ڕۆژانە کە کۆمەڵێک بابەت دەگوزەرێ یانی تەواوی جومگەکانی حوکمڕانی خەریکە غەرقی گەندەڵی دەبن. کە ئەمە وای کردووە لە ڕاستیدا کە ئەم جۆرە مادانە لە پڕۆژەیاسایەکدا دەبینی کێشە دروست دەکات. بۆیە ئەگەر بەو شێوەی کاک دابان و کاک باڵان بۆ پێشنیازیان کرد کە من تەواو پشتیوانیان دەکەم، معالەجە ناکرێت، پێشنیاز دەکەم تەواوی ئەو مادەیە لابرێت و زۆر سوپاس. سوپاس. بەڵێ بەڕێزان لە لیژنە ئەگەر سەرنج و تێبینیتان نیە بچنە مادەی حەوت. تێیان نەبوو وەڵا. نەنووسراوە مامۆستا بەس فەرموو دەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بەم ماددەیە پشتگیری لە قسەکانی بەڕێزان کاک دابان، کاک کاروان، کاک باڵان بۆ ئەکەم. یا ماددەکە لاببرێ یاخود ئەگەر بمێنێتەوە بەم جۆرەی لێ بکرێ، بە ڕەچاوکردنی یاسای ژمارە 130 ساڵی 1963 ی داهاتی شارەوانییەکان. ئەمە ئێمە کێشەمان بەڕاستی لەگەڵ ئەو بابەتە هەیە زیاتر ئەوەی پەیوەندی بە خۆڵ و خاشاکەوەیە، تابلۆ هەیە، ڕسوماتی شوێنەکانی خزمەتگوزاری هەیە، ئاوەوە هەیە، ئەمە کێشەی ئێمەیە، بۆیە پشتگیری لە قسەکانی ئەوان ئەکەم و یان مادەکە لاببرێ یا گەر بمێنێتەوە. بە دیاریکراوی بنووسرێ بە ڕەچاوکردنی ئەم یاسایە کە تا ئێستەش بەرکارە لە هەرێمی کوردستان. سوپاس. زۆر سوپاس. مادەی حەوت بەڕێزان دەی. مادەی حەوت. فەرموون کاک. مادەی حەفت، وەزیر بۆی هەیە لە کاتی پێویستدا بەڕێوەبەرایەتی یان بەش یان هۆبە لە ناو پێکهاتەی وەزارەت بهێنیتە کایەوە یان هەڵوەشێنیتەوە یان لەیەکیان بداتەوە. بەڵێ بەڕێزان لەسەر مادەی حەوت. ماشاءاللە. فەرموو کاک. تەواو ناوەکان ئەخوێنمەوە دوایی کەس نەڵێ ئیزافەمان کەن. فەرموو کاک یاسین بێ. کاک دابان ئاشناخان کاک ڕزگار نا کاک ڕزگار و کاک دابانیش کاک دکتۆر ڕێبوار کاک شێخ زاهر کاک حاجی هەڵکەوت کاک دکتۆر عەبدولسەلام و دکتۆر گەلاوێژ کاک عەبدولسەلام. بەڵێ بەڕێزان ئەوانەیانەوە لەسەر مادەی حەوت گفتوگۆ بکەن بریتین لە بەڕێزان کاک دیاری کاک تور ئیسماعیل ئاشناخان کاک دابان کاک ڕزگار کاک تۆر ڕێبوار کاک شێخزار کاک تۆر دکتۆر گەلاوێژ دکتۆر عەبدولسەلام. ئێستا بەرزتان کردو کاک. ئەوانەی کە ئیزافە کراون. کاک باڵامبۆ کاک کاروان ڕۆژان خان کاک حاجی هەڵکەوت تەواو ئێ کاک حاجی هەڵکەوت فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە مادەی حەوت هاتووە ئەڵێ وەزیر بۆی هەیە لە کاتی پێویستدا بەڕێوەبەرایەتی یان بەش یان هۆبە لە ناو پێکهاتەکانی وەزارەت بهێنێتە کایەوە یان هەڵیان بوەشێنێتەوە یان یەکیان بداتەوە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ئەو هەموو دەسەڵاتانە بە وەزیر دراوە، کاتێک وەزیرێک خۆی شتێکی پێ باش بوو بەڵام لە بەرژەوەندی خەڵک نەبوو یان بەرژەوەندی وەزارەتەکەی نەبوو، بۆیە من پێم باشە بەم شێوەی لێ بکرێ، وەزیر بە ڕاوێژکاری برینکاری وەزارەت و ڕاوێژکارەکانی باڵای وەزارەت ئەو بڕیارانە بدا نەک بە تەنها. کاک توران عەبدولسەلام. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی حەفت دەسەڵاتی موتڵەق دراوە بە وەزیر، بۆیە من پێشنیاز دەکەم بەم شێوەیە دابڕژرێتەوە ئەو دەسەڵاتە بدرێت بە ئەنجومەنی وەزارەت. ئەنجومەنی وەزارەت بۆی هەیە لە کاتی پێویستدا بەڕێوەبەرایەتی یان بەش یان هۆبە لەناو پێکهاتەکانی وەزارەت بهێنێتە کایەوە یان هەڵیان بوەشێنێتەوە یان لێکیان بدات. سپاس. دکتۆرە گەلاوێژ. بەڕێز سەرۆکی پەرلەمان، وێڕای پاڵپشتیم لۆ بۆ هەڤاڵانم کاک حاجی هەڵکەوت و کاک عەبدولسەلام، منیش پێم باشە دەسەڵاتی وەزیر بکرێتە دەسەڵاتی یانی ئەنجومەنی ڕاوێژکاری یان ئەنجومەنی وەزارەت بۆی هەیە لە کاتی پێویستدا بەڕێوەبەرایەتی یان بەش یان هۆبە لەناو پێکهاتەکانی وەزارەت بهێنێتە کایەوە یان هەڵیان بوەشێنێتەوە یان لێکیان بدات. سپاس کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی حەفت، وەزیر بۆی هەیە لە کاتی پێویستیدا بەڕێوەبەرایەتی یان بەش یان هۆبە لە ناو پێکهاتەکانی وەزارەت بهێنێتە کایەوە یان هەلیان بوەشێنێتەوە یان لێکیان بدات. من پێشنیار دەکەم بەو شێوەیە لێ بکرێت، وەزیر بە ڕەزامەندی بە ڕەزامەندی ئەنجوومەنی وەزارەت بۆی هەیە لە کاتی پێویستیدا بەڕێوەبەرایەتی یان بەش یان هۆبەی نوێ نوێ لە ناو پێکهاتەی وەزارەت بهێنێتە کایەوە یان هێلان بوەشێنێتەوە یان لێکیان بدات و زۆر سوپاس. کاک تۆ ڕێبوار. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە structure و هەیکەلیەتی هەموو وەزارەتێک لە ڕووی پێکهاتەکانەوە بە گوێرەی یاسا دیاریکراوە. تەنانەت لەو پڕۆژە یاسایە بە گوێرەی مادە چوار باس لە structure ی یان پێکهاتەکانی وەزارەتی شارەوانی ئەکا، ڕێک ئەو مادەیە پێچەوانەی ئەحکامەکانی مادە چاریشە بەلایەک، بەلایەکی ترەوە ئەو دەسەڵاتەی کە دەدرێ بە وەزیر، وەزیر تاکڕەوانە بڕیاردا لای خۆیەوە بەشێک ئیزافەکە یا بەشێک ئیزاحەکە، بەڕاستی پێم وایە دەسەڵاتێکی زۆر و زەوەندە و لەگەڵ ئەحکامەکانی یاسا ناگونجێ بەتایبەتی مادە چار، تکایەکەم ئەو مادەیە هەر لاببرێ. زۆر سپاس. بەڵێ کاک باڵان بۆ. بەڕێز سەرۆکی پەڕلەمان پێش هەموو شتێ پشتگیری ئەو وتانەی هەموو بەڕێزانە ئەکەم و پشتگیری سەدر سەدی قسەکەی کاک دکتۆر ڕێبوار ئەکەم. هەمواری یاسا بۆ چی دانراوە؟ ئەگەر هاتوو ئێمە هەموو دەسەڵاتەکانمان دا بە وەزیر، وەزیر خۆی بتوانێ بەڕێوەبەرایەتی دابمەزرێنێ، هەڵی بوەشێنێتەوە، لە یەکی بدا. و ئەم دەسەڵاتە ڕەهایە هەر گۆڕانکارێکی تیا بکەی لەبەرئەوەی لە پێشوە دەسەڵاتەکانی وەزیر دیاریکراوە ئەگەر بشیدەیتە دەست ئەنجومەنەکە ئەنجومەنەکە لە کۆتاییا پێویستیان بە کۆتا بڕیاری وەزیر هەیە لەبەر ئەوە باشتر وایە بۆ ئەوەی ئێمە یەعنی دەسەڵاتەکانی پەرلەمان بەو شێوەیە کەم نەکەینەوە کە هەموو دەسەڵاتەکان بدەین بە وەزیرە تایبەتمەندەکان من پێم باشە و پشتگیری سەدرسەدی دکتۆر ڕێبوارەکەم ئەم مادەیە بە تەواوی لاببرێت. تەنها تەوزیحێک دەسەڵاتەکانی پەرلەمان نا دەسەڵاتەکانی وەزارەت یانی چونکە بۆی لە پرۆتۆکۆل دەقیق بن کاک کاروان. بەڕێز سەرۆکی پەرلەمان هەرچەند هاوڕێیانم کاک عەبدولسەلام دکتۆرە گەلاوێژ کاک ڕێبوار شێخ زاهیر کاک هەڵکەوت کاک باڵام بۆ ڕوونیان کردەوە تەواو لەگەڵ ئەوەی کە تەواو پشتیوانی ڕاکانی ئەوانم لەگەڵ ئەوەم ئەگەر دەستکاری بکرێ وەکو کاک عەبدولسەلام ئەوان پێشنیازیان کرد ئەنجومەنی وەزارەت باشترێکە ئەگەر نا لەگەڵ ئەوەم کەوە تەواوی لابرێ زۆر سوپاس. ڕۆژان خان. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان منیش پشتیوانی هەموو ئەو بەڕێزانە ئەکەم کە داوایان کرد ماددەکە لاببرێت لە ئەگەری مانەوەشیا بەم شێوەیەی لێ بکرێ وەزیر بۆی هەیە لە کاتی پێویستدا و لەبەر بەرژەوەندی گشتی و بە ڕاوێژی ئەنجوومەنی وەزارەت بەش یان هۆبە لە ناو پێکهاتەکانی وەزارەت بهێنێتە کایەوە یا هەڵیان بوەشێنێتەوە یان لێکیان بدات بەڕێوبەرایەتی لاببرێت هەر لێی دەرکرێ و پشتیوانی هەموو ئەو هەڤاڵانەش ئەکەم ئەمانە و پێشنیاریان کرد سوپاس. کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان مادە حەوت منیش هەر هەمان ڕام هەیە ئەو مادەیە ئەگەر هەڵگیرێت ئەگەر هەڵیش نەگیرێت دەسەڵات بدرێتە ئەنجومەنی وەزارەت و سپاس. سپاس کاک دابان. بەڕێز سەرۆکی پەرلەمان پشتیوانی لە قسەکانی بەڕێز کاک دکتۆر ڕێبوار کاک باڵانبۆ کاک کاروان ئەکەم. لە مادە چواری ئەم یاسایە تەسبیت بووە کە هەیکەلی وەزارەت چۆنە، ناکرێ جارێکی تر دەسەڵات بدەینەوە بە وەزیر بە ئارەزووی خۆی بۆ نموونە نەک بە ئارەزووی خۆی بتوانێ کە هۆبە و بەش و بەڕێوەبەرایەتیەکان هەڵوەشێتەوە و دەستکاری بکا، من لەگەڵ ئەوەیام ئەم مادەیە لاببرێ زۆر زۆر سوپاس. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی حەوت پشتگیری هەموو ئەو بەڕێزانە ئەکەم کە داوایان کردووە مادەکە لاببرێ چونکە بەڕاستی بەپێی ئەم مادەیە بێ ئیتر ئەوەی شتێک کە جوملەیەک باو هەیە لای ماڵێ وەزیر کولفی کولە ئیتر کولفی کولە هەموو شتێک خۆی ئەتوانێ بیکا لەبەر ئەوە لە حاڵەتێکا ئەگەر مایەوە وەکو ئەو پێشنیارەی کە کاک عەبدولسەلام و دکتۆرە گەلاوێژ پشتیوانی کرد پشتیوانیان ئەکەم دەسەڵاتەکە بدرێت بە ئەنجومەنی وەزارەت. سپاس. کاک تور ئیسماعیل. بەلێ جەنابێ سەرۆک پەرلەمانی من ئێ کتێبی نیە هەی بێشت وەزیر بووی هەیە لە کاتی پێویستدا بەڕێوبەرایەتی یان بەش پێویست ناکە تۆبە چونکە گەر وی دەسەڵاتێت بۆ بەرێوبەرایەتی و بەش هەبیتن بالتأكيد هوبە کێمترە شوێ بمعنى و صلاحیەتیتن بەس هوبە یان هوبە بێتە لادان هەرەوەیە تێبینیا من سپاس. کاک دیاری. بەناوی خوا بەڕێز سەرۆکی پەڕلەمان بە تەواوەتی پشتیوانی ئەو برا بەڕێزانە کاک دکتۆر ڕێبوار کاک باڵامبۆ کاک کاروان کاک دابان هەموو ئاشنا خان کاک دکتۆر ئیسماعیل لە ڕاستیدا ئەم بڕگەیە و هەر بە جۆرە جۆرەکان کە سەیری یاساکە ئەکەیت هەستەکەی ڕێک بۆ باڵای وەزیر دووراوە و هەستەکەی یانی سەراحەتێکی تەواوی یاوەتێ مەسولی بەڕ و بەحر خۆی بێت هەرچیەک بوێ خۆی بیکات. یانی ئەگەر حیکمەتی ئەو بڕگە و مادانەی پێشوو لە چیدایە کاتێک کە بەشێک هۆبەیەک یان بۆن بەڕێوبەرایەتیەک دروست دەکرێت دواجار ئەگەر حاڵەتێکی نەخوازراوە یان کاتێک وەزیر هەستی کرد کێشەیەک لەم بەڕێوبەرایەتیانە هەیە یان کێشەی بۆ دروستەکەن لە کاتێ لە کاتەکانا بێ دایبخات بۆیە من یەکەم لەگەڵ لابردنی مادەکەیام دووەم ئەگەر لانەبرا بە هەمان شێوەی هاوڕێیانە ڕۆژان خان کە باسی کرد لەگەڵ ئەوەدام کە وەزیر بە ڕاوێژ لەگەڵ ئەنجومەنی بەڕێوەبردنە باشە و لە کاتی پێویستدا بەڕێوەبەرایەتی لەناو پێکهاتەی وەزارەت بهێنێتە کایەوە یان هەڵبوەشێنێتەوە. زۆر سوپاس. سوپاس. ئەگەر تێبینیەک نیە مادەی هەشت کاک بژاردەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت ئەم مادە حەوتە حەز دەکەم ئاماژە پێ بدەم بۆ بەرچاوڕوونی ئەندامانی بەڕێزی پەرلەمان لە هیچ یاسایەکی وەزارەتدا یانی نییە کە ئەم مادەی تێدا نەبێ یانی ئەمە شتێکی نوێ نییە کە دەسەڵات بدرێتە وەزیر یانی دڵنیابن لەو قسەیە تەماشای هەموو یاسای وەزارەتەکان بکەن ئیلا ئەم مادەی تێدایە و لێرەش دەبێت بە دیقەت تەماشا بکەین دێت باسی بەڕێوەبەرایەتی دەکات. باسی بەڕێوەبەرایەتی گشتی ناکات کە تەعاروز دروست بکات لەگەل مادە چواری ئەم ئەم پرۆژە یاسایە بۆ بەڕێوەبەرایەتی یان بەش یان هۆبە کە بێنێتە کایەوە یان هەڵبوەشێنێت یان لێکیان بدات. دڵنیابن هیچ یاسایەکی وەزارەت نییە لە کوردستان کە ئەم مادەی تێدا نەبێ. ئینجا ئەگەر ئەم مادەیە مەسح کەین کەواتە پێویستە یاسای هەموو وەزارەتەکان بێین هەموار بکەین و ئەم ماسە بکەم. چونکە ئەم دەسەڵاتە لە هەموو بۆ هەموو وەزیرەکان هەیە. ئاخر شت یعنی دەبێتەوەش بە بەرچاومان بێت یان هەموو وەزارەتەکان دەبێت تعدیل بکەین یان نابێت تەنیا لە وەزارەتێک ئەم وەزیرە بە تەنیا ئەم دەسەڵاتەی نەبێ بەس وەکو تەوزیح و ڕوونکردنن دوای کۆتایی هەر بڕیاری ئەندامانی پەرلەمان. بەڕێزان ئەخ ناکرێ ئاوا بکەینە گفتوگۆ لەسەر یانی پرسیار پێشنیاری خۆتانتان کردو بۆچوونی خۆتان دەربڕیوە پشتیوانی کراوە وەڵام دراونەتەوە فەرموون بچنە سەر مادەی هەشت. ئەخ بەڕێزان ناکرێت لە پەیڕەوە نییە ئەگەر پێشنیارێکتان هەیە پشتگیری کراوە. بەڕێزان ڕەئی خۆت داوە وەڵام دراویتەوە دەنگ بەو بڕگەیە مەیە کە ئەم ئەم بڕگەیە بمێنێت تەواو مادەی هەشت کاکە بەڕێزان فەرموو کاک. بەڕێز سەرۆکی پەرلەمان وێڕای دەستخۆشیم و ڕێزم بۆ برای بەڕێزم کاک بژار باسی لەوە کرد کە لە مادە چار باس لە بەڕێوبەراتی نەکراوە تەنها باس لە بەڕێوبەراتی گشتە کراوە حەزەکەم بۆ تەوزیح کەم ڕوونە بۆ جەنابتان دەڵێ لە بەڕێوبەرە لە فەقەرە دوو باس لە نووسینگەکانی سەرۆکی دە دواتر دێتە خوارێ بەڕێوبەراتی دارایی بەڕێوبەراتی کاروباری یاسای کۆمەڵێک بەڕێوبەراتی تیا جگە لە بەڕێوبەراتیە گشتیەکان. تەواو بەڕێزان مادەی هەشت تکا ئەکەم بەڕێزان با زۆر درێژە نەکێشێ ئەخ ناکرێ کاک بەڵام چکۆ مناقەشە کراوە پێشنیار کراوە بە پێی پەیڕەو پێشنیارەکانتان پشتیوانیە بەیخرێتە دەنگدان تەواو دوایی ڕای لیژنەی هاوبەشێک کاکە مادەی هەشت. کاک دیاری گیان بەڕێزان بەڕێزان لە زۆرینە و کەمینە نییە بەڕێزان ئەم بابەتە خوێندنەوەی دووەمە لە خوێندنەوەی دووەم زۆر ڕوون و ئاشکرایە هەر بەڕێزێک پێشنیارێکی هەیە پشتیوانی دوو تا سێ ئەندامی بەڕێزی پەرلەمانیە بێت جگە لەو دوو ناوەی ئەخیر جەنابت پێشنیارەکانت کردووە دوایی لە بەپێی پەیڕەویش ڕاپۆرتی لیژنەی تایبەتمەند لە کۆی ئەوانەش ئەتوان ڕایەکی هاوبەش بێنەوە پێشکەشی پەرلەمانتارانی بکەن. فەرموو کاکە دەی فەرموو بەس ئاخر جارە کاکە دەی. مادەی هەشت. ناکرێ بەڕێزان. یەک دەقە کاک ڕزگار یەک دەقە. کاک ڕزگار یەک لەحزە فەرموو کاک دیاری دەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، بابەتەکە لەوایە هەر بەپێی پەیڕەو لەبەر ئێمە دوایی ناتوانین مناقەشەی ئەمە بکەین ئەمە یەکەم. دووەم ڕۆشتنی ئەم هەموو دەسەڵاتە یان ئەم مادەیە بەم جۆرەی ئێستا گەر پێشنیازیشمان کردبێت بۆ خۆت دەزانی کاری پەرلەمانی بە زۆرینە و کەمینەیە ئێمە دەزانین کە ئەوەی ئێمە دەنگ ناهێنێت ئەوی دیکە سەرنجەکە لەسەرەوەی کاک بژار بەڕێزیان وتیان کە دەست لە هەموو یاساکانی وەزارەتەکانە بە هەمان شێوە وەزیر ئەم دەسەڵاتانەی هەیە ئێمە لێرە تەشریع ئەکەین دەبێت ئەم دەسەڵاتە ڕەهایانە ئەمانەی کە پێمان وایە دروست نین و کێشەیان دروست کردووە ئێمە لێرە چارەسەری بکەین بۆیە دەمانەوێ ئەم خاڵە نەڕوات و یاسای هەر وەزارەتێکی دیکە هەموار کرایەوە ئەم دەسەڵاتی لێ دەسەنینەوە ئەوە ئەرکی پەڕلەمانە یاسادانان لای سوپاس ئێمەیە. کاک باڵامە تۆش یەک سان دە سانیە تەوزیح. و بڕگەکانیەوە. ناکرێت ئێمە ئێستە یاسایەک دەربکەین سبەینێ پێویستمان بە هەموارکردن هەبێ، بۆیە تکام وایە بەو شێوەیە نەسەلمێنرێت کە یاسا بۆی نییە دەستکاری بکرێ، ئەمە وەکو عورفێک هات. سوپاس کاک باڵام بۆ بەڕێزان. هەر بەڕێزێک پێشنیاری هەیە لەسەر ئەو بابەتانە ئەتوان داوای هەمواری یاسای ئەنجومەنی وەزیران کەن لەوێ تەحدیدی کەن و تەواو. مادەی هەشت کاک ڕزگار. مادەی هەشت، ئەرک و دەسەڵاتی پێکهاتەکانی وزارەت بە پەیڕەوەک ڕێک تۆزێک دەخرێت دەنگ بەرز کەرەوە. کە لە لایانی ئەنجومەنی وەزیران نەوە دەردەچیت. بەڵێ لەسەر مادەی هەشت هەر بەڕێزێک ئەوێ گفتوگۆ کات. کاک تور ئیسماعیل، کاک دیاری، کاک عەبدولستار، دکتۆر ڕێبوار. فەرموو کاک عەبدولستار. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی هەشت مەبەستم کۆتایەکەیتی کە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە دەردەچێت پەیڕەوێک، ئەم پێم وایە ئەوە دەگەیەنێ کە ئەنجومەنی وەزیران پەیڕەوێک دەردەکا لەلایەنی خۆیەوە، یعنی خۆی ئامادەی دەکا و دەریشی دەکا دەردەچێت. بەس وا پەسندە بەڕاستی بڵێن پەسند دەکات، چونکە ئەو کاتەی وەزارەت بۆی هەیە مسودەیەک ڕەشنووسێکی پەیڕەو بەرز دەکات و بۆ ئەنجومەنی وەزیران ئەوانیش پەسندی دەکەن. بەس ئەوە. وا دەردەکەوێت کە دەسەڵاتەکە حەسری ئی ئەنجومەنی وەزیران بێ کە دەزانم لەوانەیە ڕێی وەزارەت وەربگرێ، بەڵام وا باشتر بنووسرێ پەسند دەکرێ. سوپاس. کاک تۆ ڕێبوار. بەڕێز سەرۆکی پەرلەمان، من تەنها ئەمەوێ ئاماژە بەوە بکەم کە هەندێک بەشێک لە پێکهاتەکانی ئەم وەزارەتە، بۆ نموونە دەستەی گشتی گەشت و گوزار، دەسەڵاتەکانی مسبقا دیاری کراوە بە گوێرەی یاسایەکە. ئەوە پێم وایە ئەو مادە مخالفی ئەو بڕگەیە کە دەسەڵاتەکانی بەشێک لە پێکهاتەکانی دیاری کردووە. زۆر سوپاس. سوپاس. کاک تۆر ئیسماعیل. بەلێ جەنابی سەرۆکی پەرلەمانی تێبینیا من مدەکێ بێتە تەحدیدکردن بۆ دەرکەفتنا وان ڕێنماییە وان دیا وی پەیرەوی چونکی بێ مدە چت بیتن حتا ئەف قانونە خوب ئەف یاسایە تعطیل ببیتن ما نمونەیە هەی ما ژ قانونە ژمارە نە یا 2012 حتا وێ گاوێ حتا وێ گاوێ ئەڤ 2012 ئەڤ ئەمی 2022 دا یا تعطیلە چینکی یا گرێدایە پەیرەوەکی مەجلس وزراء دەربێخیت هەمی وەزارەتێت مەل کوردستانێ فەرمانبەرێت توێت مەحرومن لقب العلمی لقب العلمی بەس تەربیە و تعلیم العالی تنێ وەردگریتن ڤێ قانونێ قانونە ژمارە نە 2012 یا ڕێکی خستی یا چارەسەر کری بەس یا گرێدای پەیرەوەکیش مەجلس وزراء دەرکەویت و حتی ڤێگە ڤێ نەدەرکەفتیە شبەرەندێ هەست بینم بێتە دیارەتکردن بێشتن دی پشتی دەرکەفتنا ڤێ یاسایە 45 ڕۆژە ئان پەیڤەکی ئان شەش هەیڤا دا وەکو یاسایا 2012 لێ نەهێت یعنی ژمارە نە یا 2012 و لەقەبی علمی و خەلکێکی مەزن ژێ مەحروم ببیت و سوپاس. کاک دیاری. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ئەرک و دەسەڵات و پێکهاتەکانی وەزارەت بە پەیڕەوێک رێدەخرێت کە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە دەردەچێت. یەعنی یەکێ لە کێشە گەورەکان من پێم وایە کە ڕووبەڕوومان ئەبێتەوە لە ڕووی یاساییەوە هەموو یاسایانەی کە دەردەچن پەیڕەو کێشەیەکی گەورەیە بۆی. هەموو ئەوانەی ئەوان خۆیان دایانێ بە پەیڕەو و بە ڕێنمایی دەریەکەن. بڕوا بکەن ڕێنماییان دەرکردووە، پێچەوانەی یاسایە، کار بە یاساکە ناکەن، کار بە ڕێنماییەکە دەکەن. بۆیە یان ئەم پەیڕەوە دەبێت لە ژێر چاودێری پەڕلەمانی کوردستانا بێت یان لیژنەی پەیوەندیدار. ناکرێت ئەوان لەوێ بۆ خۆیان ئەو پەیڕەوە دابنێن و هەندێ جار خیلافی هەیە لەگەڵ یاساکەدا و کار بە پەیڕەو و بە ڕێنمایەکانی خۆیان دەکەن، خاڵی یەکەم. خاڵی دووەم، ئەگەر هەر پەیڕەوەکە دەرکران پەیڕەوەکەی دەرەکرێت. پشتیوانی دکتۆر ئیسماعیل ئەکەم. یانی بەڕاستی ئەبێ کاتێکی دیاریکراو هەبێ بۆ دەرکردنی ئەم پەیڕەوە کە من پێم وایە لە سێ مانگ زیاتر تێپەڕ نەکا. زۆر سپاس. سپاس. ئەگەر تێبینییەک نییە ماددەی نۆ بەڕێزان دەی. مادەی نۆ، یەکەم، یاسای وەزارەتی شارەوانی گەشتوگوزاری هەرێمی کوردستانی عیراق ژمارەی 12 ی ساڵی 2010 هەلدەوەشێتەوە. هیچ بەڕێزێک گفتوگۆی هەیە لەسەر دا فەرموو فەرموو عەفوەن. دووەم، ئەو ڕێنمایانەی کە لەبەر ڕۆشنایی یاسایی هەڵوەشاودا دەرچوون و بەردەوام دەبن لە کارپێکردنی بە مەرجێک دژیەک نەبن لەگەڵ حوکمەکانی ئەم یاسایە تا ئەو کاتە ڕێنمایەکی تری جێگەیان دەگرێتەوە. بەڵێ بەڕێزان لەسەر مادەی نۆ هەر بەڕێزەگەی گفتوگۆکە تەنها کاک دیاریە فەرموو کاک. بەناوی خوا. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ئەو ڕێنمایانەی کە لەبەر ڕۆشنایی یاسای هەڵوەشاوە دەرچوون بەردەوام دەبن لە کارپێکردن بە مەرجێک دژیەک نەبن لەگەڵ حکومەت تا ئەو کاتەی تا چ کاتێک؟ بەشکم چوار ساڵی تر ئەم ئەم پەیڕەوە هین نەبوو بۆیە پێویستە کاتەکەی دیاری بکرێت سێ مانگ یان شەش مانگ بەپێی کاتەکە کەواتە بێ کاتی دەرکردنی پەیڕەوەکە کاتێکی دیاریکراو بێت ئەوەی بۆ ئیزافە بکرێت تا سێ مانگ بۆ نمونە نەک هەتا تا ساڵێک دوو ساڵ دەرنەکرێت کەی ویستیان سپاس. مادەی دە بەڕێزان فەرموون. مادەی دە. مادەی دە، وەزیر ڕێنمایی پێویست بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەردەکات. ئەمە حوکمە کۆتایەکان بەڕێزان ئەگەر ئێ مادەی یانزە. مادەی 11 فەرموون دەی. مادەی 11، پێویستە لایەنە پەیوەندیدارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ بکەن. هیچ بەڕێزێک هەیە گفتوگۆی مادەی دوانزە. مادەی 12، کار بە دەقێکی هیچ یاسا و بڕیارێک ناکرێت کە لەگەڵ حوکمەکانی ئەم یاسادا ناکۆک بیت. هیچ بەڕێزێک هەیە گفتوگۆ بکات؟ مادەی دوای ئەو مادەی 13. مادەی 13، ئەم یاسا لە ڕێککەوتی بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی فەرمیی وەقایقی کوردستان جێبەجێ دەکرێت. ماد دوای هۆیەکانی دەرچواندن فەرموون. هۆیەکانی دەرچواندن. بەهۆی پێشکەوتن و فراوانبوونی شار و شارۆچکەکانی هەرێم. بۆ ئەوەی پێکهاتەکانی وەزارەتی شارەوانی گەشت و گوزار بتوانن وەڵامدەرەوەی داخوازییەکانی هاوڵاتیان و پێداویستیەکانی هاوڵاتیان بێ لە شار و شارۆچکەکاندا. بە مەبەستی جێبەجێکردنی پلانی حکوومەت بۆ دانانی پەیکەرێکی کاریگەر و گونجاو بە پێی پێویستیی هەنووکەیی بۆ بەرژەوەندی گشتی و بە مەبەستی گەشەپێدانی کەرتی گەشتوگوزاری ئەم یاسایە دەرچوێندرا. هەر بەڕێزێک ئەوێ لەسەر هۆیەکانی دەرچواندن. تەواو دەستان خۆش بێ بەڕێزان. دەست فەرموو. ئاخرە بێ لە پرۆتۆکۆل بێت جێەکەت بگۆڕە دەی. بەرێز سەرۆکی پەرلەمانی هەکەم سەحکەینە هویەکانی دەرچواندن هەردوو دێرێ دماهی کێ بێژیت بە مەبەستی گەشەپێدانی کەرتی گەشت و گوزار ئەم یاسایە دەرچوێندرا هەکەم سەحکەینە ئەسڵ بێ یاسایێ لە خستنە هەیکەلەتیا وەزارەتێ هەیە یعنی ئیشارەتێ گەشەپێدان و گەشت و گوزارێ ناکات ڕاستە ئامانجە دادیار کری بەس گەشت و گوزارێ ژی یاسای خۆ هەبیتن و و تشێتن ناف هویەت خۆی دەرچواندنێ ئەوی مەبەستی دیار کاتن و زۆر سوپاس سپاس. پێ تیڤی دەست ناکات. خۆش. دەستان خۆش بێ. تەواو دەستان خۆش لیژنەی شارەوانی و لیژنەی یاسایی. بەڵێ بەڕێزان ئێستا دەست بە گفتوگۆکردنی بڕگەی دووەمی بەرنامەی کارەکەین کە بریتییە لە خوێندنەوەی دووەم بۆ پرۆژە یاسای دەستەی متمانەبەخشین بە دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا لە هەرێمی کوردستان. داوا لە بەڕێزان لە لیژنەی یاسایی و لیژنەی پەروەردە ئەکەین بفەرموون بێنە جێگەی خۆیان. کاکە عەبدولسەلام کوا؟ ئێ. ئێستا بەڵێ پێش ئاشناخان پێش خوێندنەوەی راپۆرتەکە تەوێ قسە بکەی ئەی بۆ راپۆرتەکە نەخوێنرێتەوە یەکسەر تۆ قسە بکە. هاتن وەزیر. یەکسەر ڕاپۆرتی لیژنەی ڕاستێنراو بخوێنەرەوە ئەیخەینە دەنگدان. ڕاپۆرتەکە بخوێنە. دوای ئەوە دەرفەت دەدەمێ بەدڵی خۆت قسە بکە باشە. ئاخر ئەگەر ئەندامەکان گوێیان لە ڕاپۆرتەکە نەبێ خۆ تۆ قسەش بکەی هیچ ئیسفادەی نییە. با ئەندامان گوێیان لە ڕاپۆرتەکە بێ. بەڵێ فەرموو بیخوێنەوە دەرفەتت دەدەم. بابەت، ڕاپۆرتی لیژنەی تایبەتمەند کە ڕاستاندنی بۆ کراوە لەلایەن لیژنەی کاروباری یاسایی لیژنەی کاروباری یاسایی ڕۆژی یەکشەممە ڕێکەوتی 12 ی شەش 2022 کاتژمێر هەشتی شەو کۆبوونەوەی خۆی ئەنجامدا بەمەبەستی پێداچوونەوە و داڕشتنی یاسایی و دڵنیابوون لە دژنەبوونی دەقەکان لەگەڵ دەستوور و یاسا کارپێکراوەکان بەپێی حوکمەکانی ماددەی 85 بڕگەکانی یەکەم و سێیەم لە پەیڕەوی ناوخۆی پەرلەمان تایبەت بە دەقی ڕاپۆرتی لیژنەی بۆ خوێندنەوەی دووەم سەبارەت بە بە دەقی ڕاپۆرتی لیژنەی پەروەردە و خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بۆ خوێندنەوەی دووەم سەبارەت بە دەستەی متمانەبەخشین بە دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و یەکسەر ڕاپۆرتی ڕاستێنراو بەڕێزان. کوردستان عێراق لیژنەی یاسایی ئەم دارشتنەوەی خوارەوەی پێ. پرۆژە یاسای دەستەی متمانە بەخشین بە دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا لە هەرێمی کوردستان داش عێراق. بەڵێ ئەبێ هەمووی بخوێنیتەوە. ماددەی ماددەی یەک. بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە دەستەواژە و زاراوەکانی خوارەوە ماناکانی بەرامبەریان دەگەیەنن، یەکەم، هەرێم، هەرێمی کوردستان عێراق. دووەم، ئەنجوومەنی وەزیران، ئەنجوومەنی وەزیرانی هەرێم. سێیەم، دەستە، دەستەیەکی دڵنیاکەرەوەی زانستی متمانەبەخشینە بە دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا لە هەرێم بۆ پاڵپشتی و هاریکاری هەردوو وەزارەتی پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و دامەزراوەکانی پەروەردەیی بە ئامانجی دڵنیابوونەوە لە کوالیتی پەروەردە و خوێندن کە بەپێی ئەم یاسایە ئەم یاسایە دامەزراوە. چوارەم، ئەنجومەن ئەنجومەنی باڵای دەستە. پێنجەم، دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا سەر بە هەردوو وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە هەرێم و هەر دامەزراوەیەکی تری پەروەردەیی. شەشەم، بڕوانامەی متمانەیی. بەخشینی متمانە بە دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا کە لەلایەن دەستەوە دەدرێت دوای دڵنیابوون لەوەی کە دامەزراوەکانی پەروەردە و خوێندنی باڵا هەموو پێداویستی و پێوەرەکانی متمانە بەخشینیان جێبەجێ کردووە. مادەی دووەم، ئامانجەکانی ئەم یاسایە بریتین لە دڵنیابوونەوە لە، یەکەم، پاراستنی کوالێتی پەروەردە و خوێندنی باڵا بە شێوەیەکی یەکسان بۆ سەرجەم قوتابیان لە ڕێگەی داڕشتن و ڕۆشەنبیری هەڵسەنگاندن و بەرەوپێشچوونی بەردەوام. بەڕێزان هەر ڕوونکردنەوەیەک لەسەر ئەو مادەیە هەندێک هەڵەی تەکنیکی هەیە، هەڵەی کۆمپیوتەری هەیە لێرە، ئەوەی کە خوێندمەوە ئەوە ڕاستەکەیە. دووهەم، بەرزکردنەوەی ئاستی پەروەردەیی و زانستی دامەزراوەکانی پەروەردە و خوێندنی باڵا. سێهەم، بەدیهێنانی ئامانجە گشتییەکانی دامەزراوەکانی پەروەردە و خوێندنی باڵا بە مەبەستی پێگەیاندنی نەوەیەکی بەرپرسیار، هۆشیار، بەرهەمدار. ماددەی سێ، دەستەیەک بە ناوی دەستەی متمانەبەخشین بە دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا لە هەرێمی کوردستان داش عێراق دادەمەزرێت و خاوەنی کەسایەتی مەعنەوی و سەربەخۆیی دارایی و کارگێڕی دەبێت. دووهەم، دەستە سەرۆکێکی دەبێت کە لەلایەن ئەنجومەنی باڵا دیاری دەکرێت و بەرپرس دەبێت لە ئاراستەکردنی کارەکانی و گشت ئەو بابەتانەی پەیوەندیان هەیە بە ئەرکەکانی دەستە و سەرجەم کاروبارەکانی. سێهەم، دەستە لەم پێکهاتانەی خوارەوە پێکدێت و لەلایەن سەرۆکی دەستەوە سەرپەرشتی دەکرێت. یەکەم، بۆردی متمانەبەخشینی پەروەردەیی. دووهەم، بۆردی متمانەبەخشینی خوێندنی باڵا. سێهەم، فەرمانگەی یاسایی و کارگێڕی و دارایی. چوارەم، پێکهاتەکانی بۆردی متمانەبەخشینی پەروەردەیی و بۆردی متمانەبەخشینی خوێندنی باڵا و فەرمانگەکانی دەستە و لقەکانی و ئەرک و دەسەڵاتەکانی بە پەیڕەوێکی ناوخۆ دیاری دەکرێن کە دەستە پێشنیازی دەکات و ئەنجوومەنی باڵا پەسەندی دەکات. پێنجەم، دەستە لە کاتی پێویستدا دەتوانێت بەڕێوەبەرایەتی و بەش و هۆبە بهێنێتە کایەوە یان لێکیان بدات یان هەڵیان بوەشێنێتەوە. ماددەی چوار، ئەرکەکانی دەستە بریتین لە، یەکەم. دانانی پێوەری گونجاو بۆ چەسپاندنی بنەماکانی متمانەبەخشین بە جۆرێک کە هاوتەریب بێت لەگەڵ پێوەرە کارپێکراوە نێودەوڵەتییەکان کە دەستەبەری نایابی ئەکادیمی و پەروەردەیە و ئەنجامەکانی کۆی پرۆسەی خوێندن و فێربوون دەکات. دووهەم، دڵنیابوون لەوەی کە دامەزراوەکانی پەروەردەی و خوێندنی باڵا و توێژینەوەی زانستی پەیڕەوی پێوەر و ستانداردە نێودەوڵەتییەکانی متمانەبەخشین لە پڕۆگرامەکانی خوێندن دەکەن لە ڕێگەی ڕێکخستنی میکانیزمەکانی پرۆسەی متمانەبەخشین و بەکارهێنانی ئامرازەکانی پێداچوونەوەی هاوشێوە و چاودێریکردنیان. سێهەم، پشتیوانیکردنی هەردوو وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بۆ دانانی سیاسەتی گشتی و پلان پلان و پەرەپێدانی توانا مرۆییەکانی تایبەت بە پرۆسەی بەدەستهێنانی بڕوانامەی متمانەیی بۆ دامەزراوەکانی پەروەردە و خوێندنی باڵا و پرۆگرامەکانی خوێندن و فەراهەمکردن و بەدەستهێنانی بودجە و پشتیوانی دارایی بۆ ئەو دامەزراوانە بۆ پڕکردنەوەی پێداویستیەکانی بەدەستهێنانی ئەم بڕوانامەیە بەپێی پێوەرە کارپێکراوەکان. مادەی 5. مادەی 5. یەکەم، ئەنجومەنی باڵا سەرپەرشتی دەستە دەکات و پێوەر و سیاسەتی گونجاو بۆ متمانەبەخشین و ڕێسا و ڕێکسازییەکان بۆ جێبەجێکردنیان پەسەند دەکات. دووەم، پێکهاتە و ئەرک و دەسەڵاتەکانی ئەم ئەنجومەنە بە پەیڕەوێک رێکدەخرێت کە ئەنجومەنی وەزیران دەری دەکات. ماددەی شەش، یەکەم، دەستە بودجەیەکی تایبەتی دەبێت لە ناو بودجەی گشتی هەرێم. دووەم، دەستە بۆی هەیە ببێتە خاوەنی مایەی گوێزراوە و نەگوێزراوە و هەڵسان بە گشت ئەو رەفتارە یاساییانەی پەیوەستن بۆ هێنانەدی ئامانجەکانی لە نێوانیشیاندا ئەنجامدانی ئەو گرێبەستانەی کە تایبەتن بۆ بەدیهێنانی ئەرکەکانی دەستە و قەبوڵکردنی یارمەتی و بەخشین و دیاری. ماددەی حەوت، دامەزراوەکانی پێکهاتووە بە پێی ئەم یاسایە جێگەی وەزارەتە پەیوەندیدارەکان ناگرێتەوە و لەو ئەرک و دەسەڵاتانەی بۆیان دەستنیشان کراوە لە یاسای تایبەتی ئەو وەزارەتانە. ماددەی هەشت، کار بە دەقی هیچ یاسا و بڕیارێک ناکرێت کە لەگەڵ حوکمەکانی ئەم یاسایەدا ناکۆک بێت. ماددەی نۆ، ئەنجومەنی وەزیران و لایەنە پەیوەندیدارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ دەکەن. ماددەی دە، ئەم یاسایە لە ڕێکەوتی بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی فەرمی وەقائیعی کوردستاندا جێبەجێ دەکرێ. هۆیەکانی دەرچوواندن، لە پێناو بەرزکردنەوەی ئاستی زانستی و ئەکادیمی دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا و دەستەبەرکردنی کوالیتی خوێندن لە هەرێم بە ئامانجی پێگەیاندنی نەوەیەکی بەرپرسیار و هۆشیار و بەرهەمدار ئەم یاسایە دەرچوێنرا. بەڵێ بەڕێزان. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێراتنی وەزیرە بەڕێزەکان ئەکەم. ڕاستیەکەی من سەرەتا وەکو نوقتەی نیزامی کەمێک ئاماژەم بە چەند تێبینیەک یا، بەڵام ئێستا بە گرنگی ئەزانم زیاتر لەسەر ئەو تێبینیانە بوەستم بەو پێیەی کە وەزیرە بەڕێزەکانیشی لێ ڕوونکردنەوەی زیاترمان بدەنێ لەسەری، چونکە بەڕاستی ئەم یاسایە غموزەت و با بڵێین پڕۆژە یاسایە غموزەت و ناڕوونیەکی زۆری تیایە پێویستی بە ڕوونکردنەوەی زیاد لە حەد هەیە. وەکو چەند تێبینیەکی گشتی ئەم پڕۆژە یاسایە وەکو لە سەرەتایا وتم پێچەوانەی کارنامەی کابینەی نۆی حکوومەتی هەرێمی کوردستانە ئەوەندەی من بەدواداچوونیشم کردبێ ئێستا حکوومەت کار لەسەر پڕۆژەیەکەکەن بۆ ئەوەی کە وەزارەتەکان کەم بکرێتەوە، دەستەکان کەم بکرێتەوە، بەڵام ئەمە بە پێچەوانەوە دەستەیەک زیاد ئەکا کە پێمان وایە ئەمە ئەبێ بە بارگرانیەک بەسەر شان و ملی هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە. ئەمە یەکەم. دووهەم، مەسەلەی دابینکردنی بودجە بۆ ئەم با بڵێین دەستەیە کە دروست ئەکرێ بەلای ئێمەوە جێگەی سەرسوڕمانە لە کاتێکا ئێمە لە پەرلەمانی کوردستان چەندین جار پڕۆژە پێشکەشەکەین باسی داوای با بڵێین فەرمانبەرانی گرێبەست و مامۆستایانی وانەبێژ و کۆمەڵێک چین و توێژی تر کە مافیان خوراوە داوای ئەکەین ئەڵێن پلان بەرز بکرێتەوە یاخو مافیان بۆ بگەڕێتەوە حکوومەتی هەرێمی کوردستان ئەڵێ من لە ئێستایا ناتوانم هیچ پڕۆژەیەک کە بارگرانی داراییم لەسەر دروستەکە جێبەجێی بکەم ئێستا ئەم پڕۆژەیە کە هاتۆتە پەرلەمانی کوردستان لە حکوومەتەوە بودجەی دیاریکراوی بۆ تەرخان کراوە. سێهەم، ئێمە پێمان وایە ئەم پڕۆژەیە تۆخکردنەوەی مەرکەزیەتە، بەڕێز سەرۆکی پەرلەمان، تۆخکردنەوەی مەرکەزیەتە و دژی یاسای خوێندنی باڵایە کە مرونەت و نەرمییەکی زۆری یاوە بە زانکۆکان کە خۆیان بتوانن پڕۆگرامی خۆیان دابڕێژن، ئەمە ڕاستەوخۆ با بڵێین تەداخولکردنی زانکۆکانە بەلای ئێمەوە و کەمکردنەوەی با بڵێین زۆرکردنی مەرکەزیەتە. چوارەم. کە تێبینیم هەیە لەسەری، ئەم دەستەیە دەسەڵاتەکانی زۆر زۆر فراوانە، یانی بەڕێزان ئێمە واقعێکی تاڵ هەیە پێمان خۆش بێ و پێمان ناخۆش بێ، هەرێمی کوردستان سیمای دوو ئیدارەی نەک پێوە دیارە دوو ئیدارەیە، بەداخەوە ئەوە ئەڵێم لە زانکۆکانی سلێمانی، زانکۆی دایک و هەروەها زانکۆکانی تری سلێمانی بە دوو کۆرسی خوێندن یەک کۆرس خوێندن نەخوێنراوە یەک کۆرس بای بای کۆرسێک دەرس نەخوێنراوە باوەڕ بکەن مامۆستایەکی زانکۆ پێی وتم وتی لە 27 مامۆستا بەڕێز سەرۆکی پەرلەمان تکایە ئەمانە گرنگە. ڕەبتی تیا نییە دەرس خوێنراوە پەیوەندی بەم ئێستا پێت ئەڵێم چۆن ڕەبتی هەیە بەڕێز سەرۆکی ئێستا پێت ئەڵێم چۆن ڕەبتی هەیە وتی نەمتوانیوە سیانزە کۆرس بە مەزبووتی بڵێمەوە لەبەر ئەو وەزعە بایکۆت بوومە دەرماڵە و بەهرحاڵ ئەم دەستەیە ئایا سبەینێ تەداخول ناکاتە سەر بەڵێ بەڕێزان تەواو بەڵێ تەواو بەڕێزان بەڕێزان ئەندامانی پەرلەمان چەند ئەندامی بەڕێزی پەرلەمان لەگەڵ ئەوەی ئەو راپۆرتە بکرێتە بنەما بۆ مناقەشە قسە بکە مادە مادە قسە بکە مادە مادە قسە بکە لەسەر ئاشنا گیان لێرە لێرە ئێستا ئالیەتێک لە بەردەستی منایە ئالیەتەکە بە پەیڕەوی ناوخۆ تەحدید کراوە چەند ئەندامی بەڕێزی پەرلەمان لەگەڵەوەیە بکرێتە بنەما بۆ گفتوگۆ 52 ئەندامی پەرلەمانی لەگەڵە بەڕێزان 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 ئەندامانی پەرلەمان سەرەتا ئەمەوێ بە ناوی پەرلەمانی کوردستانەوە بەخێرهاتنی بەڕێز وەزیری پەروەردە، بەڕێز وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمان بکەم و ئەمەوێ بشزانم و پەرلەمان بزانێ بەڕێز وەزیری خوێندنی باڵا بۆ ئامادە نەبووە. دەرفەتتان ئەدەین لە کاتی خۆتانا قسە بکەن. بەڵێ فەرموون. شتی وا نییە لە ناوم پەیڕەوا شتی وای تیا نییە. بەڵێ. شتی وای تیا نییە لە ناوم پەیڕەوا. بەڵێ. بەڕێز وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمان فەرموون پێمان بڵێن بەڕێز وەزیری خوێندنی باڵا بۆ ئامادە نەبوو؟ بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێز وەزیری خوێندنی باڵا ئیلتیزامێکی هەبوو لە پارێزگای سلێمانی بۆیە لەو جەلسەیە نەیتوانی ئامادە بێ و وەکالەتی داوە بە بەندە. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کەواتە بەڕێز وەزیری خوێندنی باڵا وەکالەتی داوە بە بەڕێزتان قسە بکەن بە ناویانەوە؟ بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڵێ زۆر سوپاس. ئێمە دەست پێ دەکەین. ناونیشان بخوێننەوە؟ نە تەواو. تەواو. ناونیشانە خوێنینەوە. لە ناونیشان هەر کەسێک پێی وایە ئەمە زیادە ئەتوانێ لەوێ بیڵێ. لە ناونیشان. ئالیەتێکمان نییە بۆ پێش ئەوە ڕێزی ئاشناخانمان گرت کە زۆر داوای کرد زۆر ئیلحاحی کرد ئێمە مادەم ئەندامانی پەرلەمان بڕیاریان دا بە دەنگدان بکرێتە بنەما بۆ گفتوگۆ ئەو ڕاپۆرتە ئێمە دەست بە گفتوگۆ ئەکەین یەکەم چی لە کاری ئۆپۆزیسیۆن؟ گوێتان لێ دەگرین بەسەرچاو بەسەرچاو ئێستا یەکسەر دەرفەتتان ئەدەینێ دوای خوێندنەوەی ناونیشان فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، ناونیشانی پڕۆژەکە، پڕۆژە یاسای دەستەی متمانە بەخشین بە دامەزراوەکان و پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا لە هەرێمی کوردستان داش عێراق. هەر بەڕێزێک ئەیەوێ قسە بکا با بفەرموێ دەستەڵ بەڕێوە بۆ ئەوەی قسە بکا. فەرموو. پاک مژدە مەم بورهان سەرچنار هەڵس. ئێرە تاو ئێرە بەس دەکەخە باش عەبدولستار ئاشنا جەمال زکری بەڵێن جەلال محەممەد مەلا ناسر دابان دکتۆرە شایان کاروان شنۆ. ئێرەش تەواو ئێرە کێوە قسەی لەسەرکە تەواو. بەڕێزان ناوەکانتان ئەخوێنمەوە، کاک کاوە، کاک سیپان، کاک دیاری، بەدریەخان، مامۆستا عومەر، مامۆستا ئەبوبەکر، ڕوپاخان، مژدەخان، کاک مەم. سەرچنار خان هەڵەسخان. دکتۆر شێرکۆ ژنی. مامۆستا عەبدولستار ئاشنا خان، کاک جەمال، کاک زکری، کاک بەڵێن، کاک جەلال محەمەد، کاک مەلا ناسر، کاک دابان، شایان خان. عەلیش بنووسن. کاک کاروان، شنۆ خان، گوڵستان خان. عەلی، عەلی کێمان حەمە نەنووسیوە؟ عەلی و گۆران. کاک گۆران. عەلی. عەلی حەمە ساڵح. هەمووی لە کاتی خۆیان قسە. بەڵێ. بەڵێ. نیزامی بێ کاک عەلی. بەڵێ. ڕاستە لە پێڕەوا نەهاتووە، بەڵام خولی پێشوو عورفێکمان هەبوو جەناب و بیرتە قانوونی قەرز. ئەگەر وترا ئەم قانوونە پێویستە دوو کەس قسەی لەسەر ئەکەن، یەکێ موئەیدی قانوون، یەکێ دژی قانوونەکە، بۆ ئەوەی دەنگ لەسەر قانوونەکە بدرێ یا دەنگی لەسەر نەدرێ. ئەم خولی پێشووش لە پەیڕەوا نەبوو، ئەمە پێڕەو کراوە. لە پێناوی سوودی گشتییا داواکارم ئەمە بکەی. یەعنی یەکێک بە نوێنەرایەتی ئەوانەی لەگەڵ قانوونەکان، یەکێک بە نوێنەرایەتی دوای بە دەنگدانی. بەڕێزان ئێمە گوێمان لە ئاشنا خان گرت کە لەگەڵ قانوونەکە نییە. دواتر ڕاپۆرتەکەمان خستە دەنگدان کە ژمارەی ئەوانەی ڕازی بوون ڕاپۆرتەکە بخرێتە دەنگدان زیاتر بوو، ئیتر هەموو ئەوانی تر ناڕازی بن، ئێمە هەر یانی ژمارەی ئەوانەی ڕازین ڕاپۆرتەکە بکرێتە بنەمای موناقەشە 52 ئەندام ڕازی بووە لەو ژمارەی کە ئێستا لێرەیە کە زۆرینەیە. یەعنی چ پێویستە کا کەسێک قسە بکا لەسەر تەئید تاڵەما 52 کەس ئەڵێ با موناقەشە بکەین ئێمە بێ موناقەشە بکەین ئەوەم جێبەجێ کردووە ئەگینا ئەسڵەن ئەسڵەن بەڕێزان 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 ئەندامانی بەڕێزی پەرلە ئاشنا خان بێ مۆڵەت قسە مەکە بەڕێزان ئەسڵەن دەرفەتدان دەرفەتدان بە ئاشنا خان بۆ ئەوەی قسە بکا ئیحترام بووە لەو بابەتە، ئیحترام بووە لەو عورفەی کە گیراوە و لە ناو پەیڕەوا نییە. دوابەدوای ئەوە یەکسەر کە ئەو ڕاپۆرتەی لیژنە حازری کردووە ئەیخەیتە دەنگدان بۆی ببێتە بنەمای گفتوگۆ، 52 دەنگ ئەهێنێ، واتە ئەوانەی کە لەگەڵ ئەوەن لەم دانیشتنە ئەم بابەتە گفتوگۆ بکرێ زۆرینەی ئامادەبووانی هۆڵی کۆبوونەوەن. هەموو ئەندامانی بەڕێزی پەرلەمان کە ڕەئێکی جیاوازیان هەیە لەو دوو دەقەی کە خۆیان هەیانە ئەیانەوێ بڵێن ئەم قانوونە پێویست نییە توانن بیڵێن ئەم قانوونە پێویست نییە و مەرجیش نییە ئەوانەی کە پێیان وایە ئەم قانوونە پێویست نییە هەر لە موعارەزە بن لەبەرئەوە پەیوەندی بە موعارەزە و بە دەسەڵاتەوە نییە پەیوەندی بە ئەندامی پەرلەمانەوە هەیە بۆیە بەڕێزان دەست بە گفتوگۆکەمان ئەکەین بۆ ئەم مەبەستە. لە 72 ئەندامی پەرلەمان 52 ئەندامی پەرلەمان لەگەڵەوە بووە کە موناقەشە بکرێ. کاک کاوە فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕای من ئەم یاسایە، ئەم ڕەشنووسە پێویست نییە بکرێتە یاسا، لەبەرئەوەی هیچ فەراغێکی یاساییمان نییە و ئەمە پێچەوانەی بەرنامەی کاری حکوومەتە کە پێشتر ڕاگەیەندراوە و پێشچەوانەی یاسای چاکسازییە کە بارگرانی دروست دەکا. ئێمە لە جیاتی ئەوەی کۆمەڵێک موئەسساتی ناپێویست کە زەرور نییە کەمی کەینەوە زیاد دەکەین و بەڕای من ئەم دەستەیە کۆنترۆڵکردنی وەزارەتی خوێندنی باڵا وەزارەتی پەروەردەیە و کەمکردنەوەی ڕۆڵی وەزیری خوێندنی باڵا و وەزیری پەروەردەیە و بە هیچ شێوەیەک پێویست نییە و بە هیچ شێوەیەک زەروری نییە. پێم وایە ئەوەی کە ئێمە لە لیژنەی یاسایش پێشتر مناقەشەمان کردیە لەگەڵ ڕاوێژکارانیش هەر بەشێکی نایاساییە، بەشێکی ئەو ڕەشنووسە کە هاتۆتە بەردەستمان، بۆیە داواکەین بەڕاستی ئەوە ڕەفز بکرێتەوە نەک گفتوگۆی لەسەر بکرێت و بخرێتە بەرنامەی کار و بکرێتە یاسا. سوپاس. سەرۆکی لیژنەی یاسایی تەوزیحێکی هەیە. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت ئەم پرۆژە یاسایە دووبارە تاکیدێکی تر دەکەینەوە، ئێمە مەحکومین بەو پەیڕەوە. ئەوەی مەسەلەی بۆشایی یاسایی هەیە و نییە، ئەوە باسی پرۆژە یاسا ناکات کە لە ئەنجومەنی وەزیران یان لە سەرۆکایەتی هەرێم دێت. ئەگەر بە دیقەت ئەم مادانە بخوێنین، جارێکی تر ئاماژە پێ دەدەم، فەسڵی هەشتەم تایبەتە بە یاسادانان. ئەو فلتەرانە ئایا بۆشایی یاسایی هەیە و نییە و بارگرانی دارایی هەیە و نییە، ئەوە بۆ پێشنیازی یاسا و پێشنیازە بڕیارە. تکایە یانی لە ڕووی قانونیەوە ئەمە باسی مەشمول نا پرۆژە یاسا مەشمول نابێت بەو مەجالە. ئەوەی تر بە نسبەت لیژنەی یاسایی کۆبوونەوەی خۆمان ئەنجامدا، تەبیعی یانی یەک دوو ڕەئی هەبوو، بەس ئەوە نەبووە کە بووە مەوزوع و دوو ڕەئی لە ناو لژنە و یانی نەگەیشتووە ئەو حەدەش کە بە زۆرینە و بە کەمینە، بەس بۆ ئەوەی یانی مەبەستم جوابی مامۆستا کاوە نییە، چونکە ئەندامە خۆی. لە لجنەدا ڕەئی خۆی هەبوو بەس نەبووە مەوزوع کە ئەمە ڕەت بکرێت ئەسڵەن بەپێی قەناعەتی ئێمە و خوێندنەوەی ئێمە بۆ ئەم پەیڕەوە نە لجنەی یاسایی و نە پەرلەمانیش یعنی کە لە پەیڕەودا هاتبێت تکایە نە لجنەی یاسایی و نە پەرلەمان بۆی نییە دوای ڕاپۆرت نووسینی لجنەی تایبەتمەند پرۆژەی حکوومەت ڕەت بکرێتەوە لە ڕووی پەیڕەویەوە. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس ڕوونکردنەوە بەسە ئەوەنە با یەکسەر مناقەشە بکەین کاک دیاری. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەڕلەمان سەبارەت بەم پرۆژە یاسایە ئەگەر سەیری پرۆژە یاساکە کەی پرۆژە یاساکە هەر ناونیشانەکەی پرۆژە یاسای دەستەی متمانە بەخشینە بە دامەزراوەکان یانی پرسیارەکە ئەوەیە دوای سی و ئەوەندە ساڵ ئێمە متمانەمان بە دامەزراوەکانی خۆمان و بە وەزارەتی خوێندنی باڵا و بە وەزارەتی پەروەردە نەبووە، ئەمە خاڵی یەکەم. خاڵێکی دیکە ئێمە تێناگەین کە بارگرانی دارایی هەیە و کە لەم کاتەدا بودجە و دارایی حکومەتی هەرێمی کوردستان ئەوەنە خراپە بۆ فەرمانبەری گرێبەست بۆ ئەوانی دیکە بۆ ئێستە بۆ ئەمە بودجەی تایبەتیان بۆ دانێن. خاڵێکی دیکە لە ناو ئەم پرۆژە یاسایەدا بڕگەی چوارەم لە مادەی یەکەم دەڵێ ئەنجومەنی باڵای دەستە، سێیەم هەر لە مادەی یەکەم دەڵێ دەستەیەکی دڵنیاکەرەوەی زانستی. پرسیارەکەم ئەوەیە لە مادەی سێیەمدا دەڵێ دووەم دەستە سەرۆکێکی دەبێت کە لایەن ئەنجومەنی باڵاوە دیاری دەکرێت، ئەنجومەنی باڵا یانی هیچ دیاری نەکراوە. خاڵێکی دیکە هەر لەم پرۆژەیاسایە با پێتان بڵێم پێکهاتە و ئەرک و دەسەڵاتەکانی ئەم ئەنجومەنە بە پەیڕەوی ڕێدەخرێت کە ئەنجومەنی وەزیران دەریدەکا وەکو هەموو پەیڕەوەکانی دیکە. ئەوەی کە زۆر زۆر مایەی سەرنجە ئەوەیە هۆیەکانی دەرچواندن ئەڵێ چی؟ ئەڵێ بە ئامانجی پێگەیاندنی نەوەیەکی بەرپرسیار و هۆشیار و بەرهەمدار ئەم یاسایە دەرچوێنرا. ئایا ئێمە نەوەیەکی نابەرپرسیار و ناهۆشیار و نابەرهەمدارمان هەیە؟ بمبورە بمبورە لەسەر کۆی پرۆژە یاساکە قسە ئەکەم بەڕێز سەرۆکی پەرلەمان بمبورە بمبورە ئاخر تۆ وتت دوو خولەکتان ئێمەیە بۆی لەسەر کۆی پرۆژە یاساکە بۆ ئێمەمان پێ ڕەبزە لەبەرئەوەی ئێمە دوو وەزارەتمان هەیە وەزارەتی پەروەردە وەزارەتی خوێندنی باڵا یعنی ئەسڵەن لە سەرەتای هەر پرۆژە یاساکە لە ناونیشانەوە بۆ بۆیە من چوومە سەر هۆیەکانی دەرچواندن بە بەڕێزتان ئەڵێم سەر تا پایەمە هەمووی کێشەی گەورەیە یعنی تۆ پرۆژە یاسایە دەرەکەی بۆچی متمانەت بە دامەزراوە وەزارەتەکانی خۆت نیە کە سی ساڵە هەیە یەکەم دووەم نەوەی ناوشیار و نابەرپرسیار و نابەرهەمدارت هەیە ئەی ئەم دەستە و ئەنجومەنی باڵایانە کە دروستەکرێن کێن لە کوایە ئەوان دوای بەدڵی خۆیان یەعنی دروستی دەکەن ئەمانە هەمووی کێشەن بۆ ئێمە پێمان وایە ئەمە هیچ گرنگێکی نییە و پێویست نییە و هیچ فەراغێکی یاسایی نییە و ئەم دۆخە و ئەم کاتە پێویست بەمە ناکات. گوڵستان سەعید، گوڵستان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەپێی ئەم پڕۆژە یاسایە بێت دەستەیەکی تایبەت دائەمەزرێت کە سەر بە ئەنجومەنی وەزیرانە، بەڵام لەناو یاساکەدا دیاری نەکردووە پێوەرەکان کامانەن بۆ متمانە بەخشین بە دامەزراوەکانی پەروەردە و خوێندنی باڵا. ئایا ئەم دەستەیە دەسەڵاتی ڕەهایان ئەبێ لە دانانی پێوەر بۆ متمانە بەخشین بە دامەزراوەکانی پڕۆگرامی خوێندن؟ دووهەم، سەرنجمان مەبەست چیە لە متمانە بەخشین بە دامەزراوەکانی پەروەردە و خوێندنی باڵا؟ ئایا ئەم دامەزراوانە بە پێی یاسای وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا و کۆی یاسا کارپێکراوەکان دانەمەزراون؟ پێویستە پێناسە و تەعریفی ئەم متمانە بەخشینە بکرێت و دەبێت دامەزراوەکان و پرۆگرامی خوێندن پۆلێن کرابن. سێهەم تێبینیمان بەپێی پرۆژەیاساکە بێت دەستەکە سەر بە ئەنجومەنی وەزیرانە. لە ڕاستیدا گەر دەیانەوێ ئەم دەستەیە دەستەیەکی سەربەخۆی کاریگەر بێ پێویستە کا سەر بە پەرلەمانی کوردستان بێ چونکە گەر پەیوەست بکرێ بە ئەنجومەنی وەزیران گریمانەی لایەنداری و کەوتنە ژێر کاریگەری حکومەت و بەرنامەی کاری حکومەت دەبێ. چوارەم، پێویست بوو زۆر بە دیاریکراوی و ئاشکرایی بە وردی بێ ڕاڤەکردن ئەرکی ئەم دەستەیە دیاری بکرێت و بە تایبەت لە خاڵی سێیەمی مادەی دووەمی پڕۆژەیاساکە. پێنجەم، پڕۆژەیاساکە زۆر بە سادەیی و کەموکوڕیەوە باسی دامەزرانی ئەم یاسایەکە کە ئەڵێ ئەنجومەنێک سەرپەرشتی ئەکا. لێرەدا پێویست بوو زیاتر شرۆڤەی ئەنجومەنەکە بکات کە کێ دەبێتە ئەندام و مەرجەکانی چین، پلەی وەزیفییان چییە، سەرۆک یاخود سکرتێریان ئەبێت، بەشەکانی ئەم دەستەیە لە چی پێکدێت، بۆیە یەکجار گرنگە کە ئەم پرسە لە پڕۆژەکە ئامادەی پێ ئاماژەی پێ بکرێ و بە کۆنکرێتی ئەم بابەتەی تیا بێ. شەشەم لە پڕۆژ. بەڕێزان بەڕێزان ئەگەر یارمەتیمان بەی تەواوی کەین بەڕێز سەرۆکی پەرلەمان. کەواتە ئێمە بەڕێزان ئێستا ئەوەی من بۆم دەرکەوت ئێمە چینەوە بۆ ئەوەی چەند کەس دژی ئەم پرۆژەیە و چەند کەس لەگەڵ ئەو پرۆژەیە کەس کەس ناونیشان مناقەشە ناکا بۆیە بەڕێزان بەڕێزان. ئێستە ئێمە بۆمان دەرکەوت هەندێک لە ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەم پرۆژەیە بە زیاد دەزانن. بۆ ئەوەی قسەی دووبارە نەکرێت، چونکە قسەکان دووبارەن، ئەو قسانەی گوڵستان خان و کاک دیاری هەر وەکو قسەکانی ئاشنا خانە، بە پێی پەیڕەوی ناوخۆش مادە 54 ئەندام قسەی ئەندامێکی تر دووبارە ناکاتەوە. دەرفەتە دەین بە بەڕێزان وەزیرە وەزیری تایبەتمەند و وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمان بۆ ئەوەی ئەم بابەتەمان بۆ حەسم کەن ڕوونکردنەوەمان بۆ بدەن، دوای ئەوە ئەو ڕەئیانەی ئەوترێ لەو بارەیەوە ئیتر ناتوانین وەریگرین. فەرموون. بەڕێزان ئالیاتی دیموکراسی و نیزامی هەیە. ئێستا ئێمە لەم لەم جەلسەیە بۆمان دەرکەوت هەندێک لە ئەندامانی بەڕێزی پەرلەمان پێیان وایە کاکە خۆ ناکرێ قسە دووبارەکەیتەوە. چەند کەس ئەو ڕەئیەی باشە چەند کەس لەگەڵ ئەو ڕەئیەی ئاشناخانە بۆی قسەکان دووبارە نەبێتەوە؟ بەڕێزان ئێستا بەڕێزان بەڕێزان ئەندامانی بەڕێزی پەرلەمان ئێمە لە بەینی دوو ڕەئیاین با حەسمی کەین وەڵا ئێوە کەی حەزتان لە پەیڕەو بێڵێن بە پەیڕەو کەی پەیڕەو لە مەسڵەحەتتان بێ کەی لە مەسڵەحەتتان نەبێ چن بۆ بابەتێکی تر ئێمە کاک دیاری تۆ قسەی خۆتت کردووە ئێمە لە بەردەمی ئێمە لە بەردەمی گریمانەیەکین گریمانەی ئەوەی کە بەشێک لە ئەندامانی پەرلەمان پێیان وایە ئەم دەستەیەی کە بەپێی ئەم پڕۆژەیاسایە خراوەتە بەردەمی پەرلەمان بۆ دروستکردن زیادەیە و پێویست نییە. ئەم پڕۆژە پڕۆژەی حکوومەتی هەرێمی کوردستانە، با ڕوونکردنەوەمان بداتێ، باوەڕمان بۆ دروست بکا. بەڕێزان ئێسە گوێمان لە سێ بەڕێز گرت کە پێیان وایە ئەم بابەتە زیادە. با قسەی خۆمان بکەین. گوێمان لە سێ ئەندامی پەرلەمانی بەڕێز گرت کە پێیان وایە ئەم بابەتە زیادە. ئێستە گوێ لە لایەنی پێشکەشکاری پرۆژەکە ئەگرین بۆمان ڕوون بکاتەوە ئەم بابەتە زیادە یا زیاد نییە؟ فەرموون. بەناوی خوای گەورە میرەبان، بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرۆکایەتی پەرلەمان، ئەندامانی بەڕێزی پەرلەمان، نیوەڕۆی هەموو لایەکتان باش. زۆر زۆر سپاس. سەرەتا ئەمەوێت سپاسی پەرلەمانی کوردستان بکەم کە یەکێک لە خاڵە گرنگەکان کە لە ڕۆژی دەی حەوتی 2019 ئەم پەرلەمانە بەڕێزە متمانەی دا بە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان لە تەوەری خزمەتگوزارییەکان لە خاڵی سێهەم و هەروەها خاڵی سیانزەیەم بریتی بوو لە دوو تەوەری گرنگ کە ئەویش پرۆسەی خوێندن و پرۆسەی پەروەردە و فێرکاری بوو لەسەر وەزارەتی پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا کە ئەم بابەتەی کە ئێستا ئێمە گفتوگۆی لەسەر ئەکەین لەناو پەرلەمانی کوردستانی بەڕێزا بریتیە لە جێبەجێکردنی کارنامەی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تەوەری خزمەتگوزارییەکان خاڵی سێهەم کە تایبەتە بە وەزارەتی پەروەردە کە بە دەق ئاماژەی پێدات بەوەی کە لە خاڵی سێهەم ئاماژە بەوەدا بۆ ڕێکخستنەوە بەرەو پێشبردنی کەرتی پەروەردە حکومەتی هەرێمی کوردستان پێویستە چەند گەنگاوێک وەرگرێت. لە خاڵی سیانزەش ئاماژە بەوەدا کارکردن بۆ گرنگیدان بە وەزارەت بە خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە ڕێگەی بەرزکردنەوەی لایەنی جۆریی زانکۆکان واتە ناحیەی نەوعی زەمانی جەودە لە ڕێگەی کوالێتیەوە. کەوابێ ئەم پرۆسەیە کە ئێستا ئێمە گفتوگۆی لەسەر ئەکەین ئەم پرۆژەیە موتابقی کارنامەی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستانە و وەفایەکیشە بەو ئیلتیزامەی کە ئێمە وەکو حکومەت خستوومانەتە سەر شانی خۆمان. ئەم بابەتە بابەتێکی تا ڕادەیەک تازەیە بۆ هەرێمی کوردستان، لەبەرئەوەی ئەم گفتوگۆیانە گفتوگۆی ئاسایین، بەڵام گرنگ ئەوەیە ئێمە دیدەکە، نیەتەکە و ئامانجەکە شی بکەینەوە. ئامانجەکەش وەکو هەمووی خۆی وەکو خۆی شی بکەینەوە. ئەگەر لە ئەسبابی موجیبەی یاساکە سەیری بکەی نەک تەنها فەقەرەیەکی لێ بخوێنینەوە، سەیری بکەی لە ئەسبابی موجیبەی یاساکە دەڵێ لە پێناو بەرزکردنەوەی ئاستی زانستی و ئەکادیمی. واتە ئێمە ئاستێکی زانستیمان هەیە، بەڵام ئامانجی ئەم یاسایە بۆ بەرزکردنەوەی ئاستی زانستییە. بۆ ئەوەیە کە دامەزراوەکان و پرۆگرامەکانی خوێندنی باڵا و هەروەها پەروەردە بەرەو پێش ببا. کە تۆ ئاستی زانستیت بەرەو پێش برد، دامەزراوە و پرۆگرامەکانت بەرەو پێش برد لە کەرتی پەروەردە و لە کەرتی خوێندنی باڵا، هەدەفەکەت چییە؟ هەدەفەکەی هەموومان ئەوەیە، ئێمە لەم یاسایە باسی کەسێکی نابەرپرسیار و نەوەیەکی ناهوشیارمان نەکردووە. ئێمە باسی ئەوەمان کردووە ئامانجی ئەم یاسایە دروستکردنی کەسێکی وشیارە، دەبێ ئامانجی هەموومان ئەوە بێ. ئامانجی ئەندام پەرلەمان و ئامانجی وەزیر و فەرمانڕەوا و حوکمڕانەکان هەمووی ئەوە بێ، بۆ ئەوە خەبات کەن کە نەوەیەک دروست کەن، نەوەیەک بێ بەرپرسیار بێ، بەرپرسیار بێ بەرامبەر بە هەموو بابەتەکان، نەوەیەک بێ هۆشیار بێ و نەوەیەکیش بێ بەرهەمدار بێ. کەوابێ دوو تەوەری سەرەکی بوو کە لە ئەسبابی موجیبی یاساکەوە دەستم پێ کرد. بەڕێزان ئەم بابەتە کە ئێمە قسەی لەسەر ئەکەین چەند خاڵێکی زۆر زۆر گرنگی تیایە. من دەمەوێت بە زمانێکی سادە هەندێک شت شەرح کەم. ئێمە متمانەمان بە دامەزراوەکانی خۆمان هەیە، بەڵێ، ئەم متمانەیە جیاوازە لەم متمانەی کە لێرە هاتووە. متمانە پەرلەمانی کوردستان داوێتی. یاسای ژمارە چواری ساڵی 1992 ی سێجار هەموارکراو، کە ئاخر هەموارکراو 2007 ە، هی وەزارەتی پەروەردە، ئەم پەرلەمانە متمانەی پێداوە لە ساڵی 92. کەوابێ ئێمە متمانەمان هەیە. دامەزراوەکانی ئێمە متمانەیان هەیە، بەڵام ئەم متمانەیە متمانەیەکی دیکەیە بەڕێزان، ئەم متمانەیە متمانەی زانستییە. متمانەی زانستی لە دنیا پرۆسێسە، پێوترێ accreditation بە ئینگلیزی، بە عەرەبی پێوترێ اعتماد. ئەم بابەتە جیاوازە لەوەی کە ئێمە متمانەمان بە دامەزراوەکانی خۆمان نیە و تازە دێین متمانەیان متمانەیان ئەدەینێ بۆ ئەوەی کە پێوەر دابنرێ ئاستی زانستی و کوالێتیەکانیان ستانداردەکانیان بەرینە نزیکی هاوشانی پرۆسەکانی پەروەردە و فێرکاری لە وڵاتە پێشکەوتوەکانی دنیا. ڕەنبێ هەموومان گلەییمان هەبێ لە سیستمی پەروەردە و فێرکاری، هەندێک جار تەقیمەکانمان تەقیمێکی ئینتیقایی بێ، بەسەرپێوە بێ، بنەمای هیچ ڕاپۆرتێکی زانستی نەبێ، یەکێک پێی وابێ سیستمی پەروەردە زۆر باشە، پەروەردە و فێرکاری، یەکێک پێی وابێ سیستمی پەروەردە و فێرکاری زۆر خراپە، لە دۆخێکی خراپە. من بە بۆچوونی من هەردوو پرۆسەکە لەواچێ دروست نەبێ. ڕێگە دروستەکە ئەوەیە تۆ کەی پێوەرت هەبوو و ئاستی جێبەجێکردنی پێوەرەکانت چی بوو، کاتە هەڵسەنگاندن بۆ خۆتەکەی، خۆت ئەزانی لە ئاستی کوێیت. لەبەرئەوە ئێمە لە کوردستانا لە هەندێ شوێن ئەم پێوەرانەمان هەیە، تا ڕادەیەک پێویستی بە باشترکردن هەیە، لە هەندێ شوێنیش نیمانە بەڕێزان. پرۆسەی پێوەری ئەوەی کە پێی ئەوترێ پرۆسەیەک بۆ دڵنیایی جۆری، بۆ زەمانی جەودە لەناو وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستانە، ئەم پرۆسەیە وەکو پرۆسەیەکی گشتگیر لە تەواوی دامەزراوەکانی پەروەردە و فێرکاری وەزارەتی خوێندنی وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستانە پرۆسەیەکی کامڵ نەبووە و هیچ سەنەدێکی قانونیشی نەبووە. من وەزیرم دێم ستانداردێکم داناوە پرۆسەیەک و دەستەیەک و یەکی شکەت جیهازێکی دروست کردووە و تەبەنی پرۆژەیەکە. ئیشی ئەم دامەزراوەیە چییە؟ ئیشی ئەم دامەزراوەیە لە دنیایا ئێستا موئەسەساتی accreditation تۆ ئەگە بتەوێت دامەزراوەیەک regular بێ مونەزەم بێ ئیشی خۆی بکا دەبێ پێوەری هەبێ بۆ ئیشکردن و لە دوای پێوەرەکە بێ هەڵسەنگاندنی بۆ بکەی بۆ ئاستی جێبەجێکردنی پێوەرەکان ئینجا دامەزراوە گەورە و ڕەسینەکانی دنیا accreditation ت پێ بەخشن. ئەم بابەتە یەکەم شت دەمەوێت بە زمانێکی زۆر سادە پێتان بڵێم خزمەتی منداڵی هەژاری ئەم وڵاتە ئەکەین. لەبەرئەوە ئێمە بەرپرسیارێتیشی زۆر گەورەمان لەسەر شانە و بۆتان ڕوونەکەمەوە چۆن خزمەتی مناڵی هەژارەکە. خەڵکە دەوڵەمەندەکان، ئەوانەی پلە تایبەت و پلە باڵا و ئەوانەن ڕەنبێ ئیمکانێتێکی مادیان هەبێ لە نێو زانکۆ ئەهلیەکانیشا بتوانن منداڵەکانیان بەرنە باشترین زانکۆی ئەهلی و بیانبەنە باشترین قوتابخانەی ئەهلی و ئەو قوتابخانانە ڕەئسمالێکیان لە پشتە، سەرمایەکیان لە پشتە کە بە گوێرەی یاسای ژمارە 14 ی ساڵی 2012 ئەم پەرلەمانە دەرچووە و تەنزیم کراوە لە ڕووی یاساییەوە، کەرتی تایبەتە وەبەرهێنانی تیاکا، بودجەی هەیە و دەتوانێ پێوەر بێنێ و موئەسەساتی دنیا بێنێ کە accreditation ی باتێ. دەیان موئەسەسات هەیە کە ئێستا لە ناو هەرێمی کوردستان کارەکەن، accreditation یان داوە بە قوتابخانە ناحکومییەکان و هەندێک زانکۆش هەیە دەڵێ accreditation م لە هەندێک بوار وەرگرتووە. بەس ئەی ملیۆنێک و 700,000 منداڵی خەڵکی ئەم کوردستانە کە منداڵەکانی نەبردۆتە قوتابخانەی ئەهلی لەبەر هەر هۆکارێ بێ لە هۆکارەکان، جا باری دارایی باش نییە یان هەر هۆکارێ بێ لە هۆکارەکان، نابێ ئەم دامەزراوانەی حکومەت بە تایبەتی، ئەمە پرۆسەکە بۆ هەردووکیانە، بۆ کەرتی تایبەت و بۆ کەرتی حکومییە، نابێ ئەم دامەزراوانەی حکومەت پێوەریان هەبێ بۆ ئەوەی کە ئەم پێوەرانە جێبەجێ کەن کە ئاستی quality خوێندن بەرز بێتەوە. تۆ زەنبت چییە منداڵەکەت بچێتە قوتابخانەیەک quality خوێندن لە قوتابخانەکە خراپ بێ؟ لەبەرئەوە ئیشی ئەم دامەزراوەیە بەڕێزان هیچ ئیشێکی دیکە نییە تەنها سێ کارە. بۆ ئەوەی کە هەندێک دەڵێ دەسەڵاتەکان دیاری نەکراوە، دەسەڵاتەکان لە مادەی چوار دیاری کراوە، پرۆسێسەکە بەم شێوەیە. ئەم دامەزراوەیە وەکو دەستەیەک دامەزرێ، خەڵک تەعینی هەمیشەیی ناکا، بارگرانی دارایی لەسەر حکومەت دروست ناکا بڵێی خەڵک تەعینی هەمیشەییەکە، بەڵکو ئەوانەی کە هەن ئێمەین لەناو حکومەت بەشێکین لەم موئەسەساتانە، لە ئەنجومەنە باڵاکەین، لە وەزارەتە تایبەتمەندەکان، بەندە جەنابی وەزیری خوێندنی باڵا، ئیزافەتەن بۆ وەزیفەکەی ناوی هەر کەسێک بێت لە داهاتووش و سەرۆکایەتی حکومەتی هەرێمی کوردستان، بەڵام لە خاڵێکی گرنگی دیکەوەی کەسانی professional دێن، ئەم کەسە professional انە ئەو پێوەرانە دانێن بە قۆناغبەندی. بۆ ئەوەی کە بتوانین ئێمە بە قۆناغ بەندی، واتە لەگەڵ واقعی هەرێمی کوردستانیش بیگونجێنین، بەڵام ستراتیجێکی ڕوونمان هەبێ بزانین دەمانەوێت دە ساڵی کە پرۆسێسی پەروەردە و فێرکاری لە هەرێمی کوردستان لە کەی جیوەنەوە لە باخچەی منداڵانەوە هەتا ئەگاتە قۆناغی خوێندنی باڵا بەرەو کوێ دەبەین لەسەر خەریتەی پەروەردەی جیهانی و فێرکاری. ئایا موئەسەساتەکانی ئێمە هاوشانی ئەو موئەسەساتە پەروەردەییە جیهانیانە ئەبن؟ چەندین دامەزراوەی دنیا هەیە یەکەم شت کە contact ی لەگەڵەکەی کێ تۆی accredit کردووە؟ کێ ئیعتیمادی داوە بە تۆ؟ چ موئەسەسەیەکی عالەمی تۆی تۆی متمانە پێکردووە بۆ ئەوەی کە من مامەڵەت لەگەڵ بکەم؟ ئەمە پرۆسەیەکە نیشتیمانییە، هەنگاوێکی دڵخۆشکەرە، دەبێتە هۆی بەرزکردنەوەی ئاستی خوێندن لە قوتابخانە حکومییەکان و زانکۆ حکومییەکان و لە ناو زانکۆ تایبەتەکان و لە ناو قوتابخانە تایبەتەکانیشە ئەهلییەکانیشە تەنزیم کردنەوەیەک دەکا بۆ ئەوەی کە زانکۆیەک زۆر باشە باشترین پێوەر جێبەجێ کا بەڵام زانکۆیەکیش مۆڵەتی وەرگرتووە یا قوتابخانەیە مۆڵەتی وەرگرتووە پێوەرەکان بە باشی جێبەجێ ناکا بەڵام لە هەمان کاتا پارەش لە خەڵک وەردەگرێ و بەڵام ئێستا تۆ دێی ئیلزامی دەکەی لە کەرتی تایبەت کە ئەم پێوەرانە پێوەری خوێندنن جێبەجێی کەن. ئەمە یەک. دوو، من پێم وابوو دەبوو هەموو 111 یانی لەگەڵ تەواوی قەناعەتم بۆی کە بابەتەکە تازەیە و قابیلی گفتوگۆکردنە، دەکرێ هەموومان گفتوگۆی لەسەر کەین و ڕای جیاوازیشمان هەبێ و بابەتێکی زۆر ئاساییە. بەس پێم وابوو لەو بوعدەی کە ئەگەر قووڵتر لێی بڕوانین خزمەتی خەڵکی فەقیر و هەژارەکا و حکومەتی هەرێمی کوردستان ئیلزامەکا بە دوو تەریقە، بە دوو تەریقە، ئەمە نەک بارگرانی دارایی، حکومەت ئیلزامەکا بە دوو جۆر، بە دوو شێواز، بە دوو مۆدێل پشتگیرییەکی زیاتری خوێندنی حکوومی بکا لە هەرێمی کوردستان بۆ ئەوەی کە بتوانێ ئەو پێوەرانە جێبەجێ کا. بەیانی قوتابخانەیەک کە پێی دەڵێی تۆ لە ئاستی پرۆگرام دەمە دەکەی، لە ئاستی مەسەلەن مامەڵەکردن لەگەڵ قوتابی ئەم ستانداردانەو هەیە، لە ئاستی مەسەلەن ڕاهێنانی مامۆستایان ئەمانە ئەم بابەتانەت هەیە، ئەم ستانداردانە کە بۆی دیارییەکەی حکومەت دەبێ دەعمی بکا. دەبێ دەعمی بکا، دەبێ پشتگیری بکا بۆیە ستانداردەکان جێبەجێ بکا. ئەکرێ بە من بڵێی بڕۆ بۆ دهۆک، بەڵام من بە تۆ بڵێم سەیارەم بۆ دابین کە بڵێی بۆ دابین ناکەم. بە من بڵێی بڕۆ بۆ دهۆک، بەڵام بەنزینت بۆ سەرف ناکەم، ئێ منیش ناتوانم بچم. قوتابخانەیەکی حکوومیش کە بەیانی پێوەری بۆ دانەی دەڵێ ئەم پێوەرانە ئەم ستانداردانە جێبەجێیەکەی، دەبێ حکومەت جێبەجێ ئیلزام ئەبێ بەوەی کە پشتگیری بکا. چونکە ئەو قوتابخانەیە قوتابخانەیەکی حکوومییە، عائیدیەتی بۆ حکومەتی هەرێمی کوردستانە. لەبەر ئەوە 1,725,000 قوتابی لە کەرتی حکوومی ئەخوێنێ بەس لە وەزارەتی پەروەردە. گەورەترین خزمەتە بە منداڵی فەقیر و هەژار. هەموو کەسێک لەم کوردستانە حەقی ئەوەی هەیە کە منداڵەکەی نەبردۆتە قوتابخانەیەکی ئەهلی، کە منداڵەکەی نەبردۆتە قوتابخانەیەکی، حەقی ئەوەی هەیە بە حکومەت بڵێ خوێندنێکی باشترم بۆ دیاری کە. یەکەم هەنگاو بۆ دیاریکردنی خوێندنێکی باشتر کە ئێمە هەنگاوی بۆ بنێین ئەوەیە کە ئەبێ ئێمە پێوەرمان هەبێ، پێوەر دابنێین. ئەم دامەزراوەیە تەنها ئەم سێ ئیشە ئەکا، پێوەر دانێ، بە یارمەتی شارەزایانی ناوخۆ و دەرەکیش ئەتوانێ هەڵسەنگاندنت بۆ ئەکا بزانی ئەم پێوەرانەت جێبەجێ کردووە، ئەگەر جێبەجێت کردووە بڕوانامەیەکت پێ بەخشێ کە پێوتێ متمانە، accreditation. واتە ئەمە process ە، یەکسەر بەڵگەیەک نادرێ بە تۆ بڕۆ تۆ ئەمە accreditation ت وەرگرتووە. پێوەرەکانت هەیە، ئاشنا ئەکرێ بە پێوەرەکان، ڕاهێنان ئەکرێ، ئاستی زانستی مامۆستاکانی ئێمە بەرزەکرێتەوە لە زانکۆکان، لە قوتابخانەکانی حکوومی، لە ناوەندەکانی خوێندنی حکوومی. خاڵێکی دیکە جەنابی سەرۆکی پەرلەمان، لە ڕاستیدا ئەم بابەتە بە هیچ جۆرێک تۆخکردنەوەی مەرکەزیەت نییە. ئێمە پێویستمان بەوە هەیە کە ئەم دەستەیە لە ئاستی باڵا بتوانێ fund یش وەربگرێ، بتوانێ ئێستا بە نموونە کارێکی ئاساییە ئێمە کە لە وەزارەتی پەروەردە ئیتیسالەکەین لەگەڵ جیهات، لەگەڵ مونەزەماتی مانحە، لەگەڵ education cluster، لەگەڵ هەموو ئەو جیهاتانە بتوانین fund پەیاکەین بۆ دامەزراوەکانی خۆمان. چەندین قوتابخانە نۆژەن ئەکەینەوە، دووەلی مانحە هەیە، بودجەی موخەسەس هەیە لەلایەن مونەزەماتەوە. دەوڵەتانیش ئەتوانن یان موئەسەساتی گەورەی دنیاش و جیهاتی مانحەش ئەتوانن پشتگیری ئەم دەستەیە بکەن و ئەم دەستەیەش دواجار خۆی accreditation متمانە لە دەستەیەکی گەورەتری جیهانی وەرئەگرێتەوە، بەو پێیە ئاستی پرۆسەی پەروەردە و فێرکاری لە هەرێمی کوردستان ئەچێتە قۆناغێکی دیکەوە لە دوور مەودا لانیکەم من ناتوانم پێت بڵێم بەیانی یان ساڵێکی دیکە چونکە ئەمە process ە وەرەقە بەخشینەوە نییە پێوەرە ئەم پێوەرانە دەبێ خەڵکی لەسەر ڕابێنی جێبەجێی بکەی ئاستی مامۆستاکانت باش کەی لە دنیایا بۆیە یەک نمونەتان بۆ بێنمەوە لە دنیایا پرۆگرام شێوازێکی تایبەت بە خۆی هەیە عیلمە پرۆگرام دانان عیلمە کتێبێک نییە نووسەرێکی بەڕێز. بینوسێ و لە بازاڕ بۆ نموونە ئێمە بتوانین بیکڕین بیخوێنینەوە. سیلسیلەیەکی موتەرابیتی پێکەوە بەسراوە بەیەکەوە، ئامانجەکانی تیا دیاریەکرێ، کاری مامۆستای تیا دیاریەکرێ، ئەمانەوێ قوتابی چی فێرکەین، خوێنکار چی فێرکەین، ئەم عیلمە ئێمە لە کوردستانا تیایا لاوازین بەڕێزان. مادام تیایا لاوازین پرۆگرامەکانی ئێمە accreditation وەرناگرن لە دامەزراوە گەورەکانی دنیا. بۆ ئەوەی کە ئەم accreditation انە وەرگرن دەبێ ئێمە پێوەرمان هەبێ لە هەموو بابەتەکان جێبەجێ کەین لەسەر پرۆگرامەکانی خۆمان بۆ ئەوەی کە بتوانین پرۆگرامێکی تەواو professional پێشکەشی منداڵان بکەین بە تایبەتیش بەڕێزان ئەوەی کە ئێمە زۆر زۆر خەممانە و دەمانەوێت زۆر پشتگیری کەین کەرتی حکومیە دڵنیاتان ئەکەمەوە ئەم process ە بۆ خزمەتی منداڵی هەژارە بەر لە هەموو شتێک. بەر لە هەموو شتێک. دووش، پاش ئەوان بۆ خزمەتی ئەو کەسانەیە کە منداڵەکانیان ئەخەنە قوتابخانە تایبەت و زانکۆ ئەهلیەکانەوە، سپاس بەڵام بەڕێز لەوەچێ وەزیری quality پەروەردە، خوێندنیان سپاس باش بۆ نەبێ. سپاس. ڕوونکردنەوەکانت. بەڕێزان ئەندامانی پەرلەمان، ئێمە ئێستا بینیمان 52 ئەندامی بەڕێزی پەرلەمان وتیان ئەم ڕاپۆرتە بکرێتە بنەما بۆ گفتوگۆ. گوێمان لە ڕوونکردنەوەکانی بەڕێز وەزیری پەروەردەش بوو سەبارەت بە پڕۆژەکە. هەر ئەندامێکی بەڕێزی پەرلەمان دووبارە قسە لەسەر ئەوە بکاتەوە کە ئەمە زەروور نییە، ناچارم بە پێی مادەی 54 قسەکەی ببڕم. بەڵێ. بەڵێ، بەڵێ، بەڕێزان، باشە ئەم، ئەم پڕۆژە یاسایە خۆ هەر ناونیشان نییە. ئێمە هێشتا لە ناونیشاناین. نیوەی پەرلەمان دەنگی ناوی نووسیوە. ئێم ناوانەی نووسراون بەس بۆ قسەکردنە لەسەر ئەوەی پێویستە یا پێویست نییە. ئێستە ئێمە کەوتوینەتە ناو پرۆسەی گفتوگۆ، لە ناو بابەتی پێویستە و پێویستە نییە نەماوین. گوێمان لە قسەی لایەنی پەیوەندیدار بوو سەبارەت بە گرنگی و بایەخی ئەم دەستەیە. بەڕێزان ئێستا ئێمە ئەبێ دەست بە گفتوگۆ بکەین سەبارەت بە ناونیشان. یەکێک ئەیەوێ گۆڕانکارییەک لە ناونیشانەکە بکا قسە لەسەرەوە بکا. قسە لەسەرەوەی پێویستە یا پێویست نییە لە ڕاستیا بڕاوەتەوە. تەواومان کردووە بەوەی کە دەستمان بە گفتوگۆ کردووە. بەڵێ بەدریە خان لەسەر ناونیشان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان بە ناوی خوای بەخشندەی میهرەبان. وەڵایی جا من هەر هەمان تێبینیم هەیە بەڕێز سەرۆکی پەرلەمان بەڵام بە شێوەی پرسیار ئاراستەی هەم وەزیرە بەڕێزەکان ئەکەم هەم هەردوو لیژنەی پەیوەندیدار. ئایا ئەم پڕۆژەیە گرنگ و پێویستە لەم قۆناغەدا؟ ئایا هەردوو وەزیری وەزارەتی خوێندنی باڵا وەزیری خوێ. من خۆم ئیدارە ئەبەم. بەڵێ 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 نا وانییە وانییە تەواو تەواو بەبێ مۆڵەت قسە مەکە. هەموو کەس بۆی هەیە قسە بکات چونکە ئێمە نازانین لە دڵی ئەوا چییە ئێمە نازانین لە دڵی ئەوا چی هەیە کاک بەڵێن فەرموو تەواو تەواو ئاخر پرسیارەکەت جواب درابووەوە بەڵێ کاک بەڵێن. بەڕێز سەرۆکی پەرلەمان دکتۆرە ڤالە ئەوێ قسە بکە حەزەکەی بە تەواو بێ. وەڵاهی ئینجا ئەو ئەوان ناکرێ قسە بکەن و هەر ئەو قسەیەی کە بەڵێ ئەمانەیە باش. بیکەین هەر بیکەین بەڵێ فەرموو. باش من بەڕێز سەرۆکی پەرلەمان دوو دەقە قساکەم بەس بۆ دەوڵەمەندکردنی هەم قسەکانی وەزیر هەم بۆ ئەو تێگەیشتنەی کە ئێستا لە ئەو واقعی ئێستا لەناو پەرلەمان هەیە لەوەی کە دوو جیاوازی هەیە. ئامانجی پرۆژەکە جەنابی وەزیر باسی کرد ئەڵێ پێوەر هەڵسەنگاندن متمانە ئەم سێ ئیشاکە. پێوەر ئێمە لە ناو دەزگاکانی ئێستای حکوومەتە بە تابەت مەسەن لە وەزارەتی خوێندنی باڵا دەزگای دڵنیایی جۆری هەیە چوار ئیشەکە دڵنیایی جۆری فێرکردن زانستخوازی بەردەوام پەرەپێدانی پرۆگرامەکان متمانە بەخشین ئەمە ئەکا کە تۆ ئەمەت هەیە لە بەرامبەردا باسی هەڵسەنگاندنەکەی هەموو پرۆژە یاساکە بخوێنەرەوە یەک کەلیمەی تیا نیە باسی هەڵسەنگاندن بکە ئێمە مشکیلەکەمان لەمەیە یعنی کە ناڵین ئیشەکە زیادەیە بەس نەقسێکی گەورە هەیە بۆی پێشەوەی بچینە ناو داخلی بە گفتوگۆکە بین حەقە دەرفەتێکی تر بدرێ بە ڕێکخستنەوەی پرۆژە یاساکە ئەنجا ئێمە ئەچینە سەر متمانە بەخشین ئەگەر عەفوم کەی بەڕێز سەرۆکی پەرلەمان. دوو، من پێشنیازێکی تر ئەکەم، جەنابی وەزیر و ئەوان ئاگادارن، دوو پرۆژە هەیە، یانی ئەگەر ئەمە سیستمێکی ISO یە ئەمە ئەوە ناکا. ئەگەر پرۆژەیەکی تر هەیە، پرۆژەی TEVT یە، یونسکۆ و British Council لە عێراق کردویانە، پارەیەکی زۆری تیا چووە، ئەتوانین ئیسفادە لەوە بکەین بۆ ئەم بارگرانیە بخەینە سەر شانی حکومەت. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک کاران فەرموو. بەناوی خودا بەڕێز سەرۆکی پەرلەمان تکایە با جارێ بەو زمانە قسە نەکەین زۆرینە و کەمینە ئێمە ڕەئی خۆمان دەڵێین دانی مەبەست لە پەرلەمانین زۆرینە و بەڵێ کەمینە فراکسیۆن نییە مەبەست بەڵێ لە دەنگدانە ڕاستە باشە کا پرۆسێسە. وەکو ناونیشان قسە دەکەم تکایە مادام قسە لەسەر لابردن و لانەبردن نییە با ڕێگە بدە ڕوونی بکەینەوە. لەسەر گۆڕانکاری من لەسەر سیاس قسەی لەسەر دەکەم لە ڕووی یاساییەوە، لە ڕووی پێڕەویەوە و لە ڕووی عەلمیشەوە، لە ڕووی توێژینەوەیەکی زانستیەوە. لە ڕووی یاساییەوە ئێمە بە گوێرەی مادەی 56 لە یاسای ڕەقەم یەک ساڵی 1992 ڕێگامان پێدراوە یاسا دەربکەین. بە مادەی 79 لە بڕگەی دووەم بۆشایی یاسایی هەیە نەخێر نییە. ئەمە لە ڕووی پێڕەویشەوە. پێچەوانەی قانوونە بەڵێ پێچەوانەی قانوونی ڕەقەم دووی ساڵ 2020 لە بەرەوەی بارگرانی دارایی دروست دەکات. کارنامەی حکومەت لە بڕگەی دووەمدا زۆر بە وازحی ئاماژەی پێکراوە کە ئەمە بەڵێ پێچەوانەی ئەم بڕگەیە و لە ئاستی کارگێڕی لە کۆتایی کارنامەی حکومەت لە بڕگەی یەکەم و دووەم کە باس لە لامەرکەزیەت و باس لەوە دەکات کە بچووککردنەوەی حکومەتە بە تەئکیدی ئەمە یەکێکە لەوانەی کە دووبارە پێچەوانەی کارنامەی حکومەتیشە لە ڕووی عەمەلیەوە. ئەوەی کە جەنابی وەزیر باسی کرد accreditation ئەمە ڕێکخراوێکی ئایزۆی نیە جەنابی وەزیر ئەمە accreditation بەو شێوەیە ناکرێت accreditation شتێکی تازە نیە بۆ ئێمەش و عەلمیشمان پێی هەیە چوار ئامانجی ئەساسی هەیە mission ی هەیە integrity هەیە quality هەیە لەگەڵ vision ی زانکۆکە. من پێم وا نیە ئەمە شتێکی زۆر غەریبێ زانکۆیەکی کوردی نەتوانێ ئەمە بکات. زانکۆی سلێمانی، زانکۆی هەولێر، زانکۆی کۆیە، زانکۆی دهۆک، زانکۆکانی تر. ئەگەر پێمان وابێ ئەمە پێچەوانەی کوڕی فەقیر و هەژاری ئەم وڵاتەیە، نەخێر کوڕی فەقیر و ئەم هەژارە دەکرێ بەڵێ، لە زۆر سەنتەریش سوپاس توێژ کاک کاوە. ڕێگە بدە ڕوونی کەمەوە. کاک. یەک، یەک، یەک خاڵی تر بە سەریعی. زۆر بە خێرایی، زۆر بە خێرایی، زۆر بە خێ، بەڵێن بێ، زۆر بەسی چرکە. سەد توێژینەوەی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستیمان هەیە. زانکۆی هارڤارد یەک ملیار و 24 ملیۆن دۆلاری سەرف کردووە بەس بۆ توێژینەوە لە یەک ساڵدا لە شەش مانگیش نەک بۆ بەڕێزان ساڵێک. بۆ ئێمە ئێمە ئەم دینارێک سەرف جەدەلە ناکەین، خەتم مەعقوڵە ئەکەین. پارە بۆ دەستەی چەند شۆڕ سەرف بکەین؟ ئەندامی بەڕێزی پەرلەمان لەگەڵ ئەوەیە گفتوگۆکردن بەردەوام بێ؟ گف... نەک بۆ کاک دکتۆر زانا کاک دکتۆر کاک دکتۆر زانا چەند ئەندامی بەڕێزی پەرلەمان لەگەڵ ئەوەیە گفتوگۆکردن بەردەوام بێ؟ ئێ چی بکەین تا بەیانی هەر قسە بکەین؟ نییە ڕاستی مادەی پەیڕەوی نییە تەواو نییە نییە. ئەمە زۆرە ملێیە بەڕاستی ئەزا کاک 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 مام. ئەی ئەگەر دەوڵەمەنی کەین چییە بێ یعنی پرۆژەکە دەوڵەمەند کەین ئیسراحەت ئێوە لەگرین بۆ ماوەی یەک چارەک یەک چارەک. کاک بەهمەن من سەڵاحەتی خۆم بەکارێنم ئەڵێم بۆ ماوەی یەک چارەک ئیسراحەت وەرەگرین ئیسراحەت.